مەستەوەکە ئەمە سەر وەرەقە. سڵاو ڕێز و خۆشەویستیمان هاوڕێیانی زۆر خۆشەویست، بەخێر بێن بۆ live stream ێکی نوێ. خۆمان بە خۆشحاڵ دەزانین لەگەڵ هاوڕێیانم یوتوبەران بێکەوە ئەو شۆ لە live stream ێکی نوێ لەگەڵتانین. سێ شەوە لە سێک live تان بۆ دەکەینەوە. دووشەوی ڕابردوو هاوکاری بوو، ئەو شەویش هاوکاریەکان هەر بەردەوامن. کانتان لایە ئەگەر لاتان نییە، هەموو شوێنە پۆستمان کردووە، لە یوتوب پۆستمان مامە حەمەد دایناوە، لە فەیسبوک دایناوە. تکا دەکەم هاوکاریەکان هەر بەردەوام بن، هەرکراوێت تا هەفتەی داهاتوو. ئەوڕۆ live ەکەمان تایبەتە بە top game ی 2021. هەر یوتوبەرەی پێنج دانەی خۆی باس دەکە، هەروەها چاوەڕوانکراوترین یاخود most anticipated game ی ساڵی داهاتوو یاری هەڵدەبژێرین کە زۆر زۆر چاوەڕوانی دەکەن 2020 بڵاو دەکرێتەوە. هەرچەندە لەوانەیە زۆرێک لەو یاریانەی کە لەوانەیە باسی بکەین پارساڵ بۆ ئەو ساڵمان بوو، بەڵام دواخران بۆ 2020. زۆر زۆر بەخێراتنێکی گەرمی هاوڕێیانم دەکەم، کاکە میر، کاکە حەمە، کاکە ئاکام و کاکە زانا. پێشەوەی دەست بە ناو تەوەرەکان، سەرەتا دەمەوێ بە کورتی هەر کەسەتان بە ئارەزوی خۆتان بە کورتی باسی ئەومان بۆ بکەن 2021 لەگەڵ ساڵی ڕاب لەگەڵ 2020 باشتر بوو یان خراپتر لە ڕووی game. مامە میر دەست پێ بکە. سڵاوی خۆتان لەبێ. عەفوەن، بەس دەلەن دەنگ کەمە، ببوورە. okay، سای دەکەم. حەزەکە چاکەین. ئازیزان، دەنگی ئێمە چۆنم قاڕەتم بە دەنگی ژیر، چونکە دەنگی ئێمە لە یەک مستەوە ئەبێ بۆ ئێوە. من هەردوو لە فولە. هاوڕێیان، دەنگ چۆنە؟ سڵاو سڵاو. test test. بەرز و نزمیتیان نەبێت. لای خۆشم test. ئەڵێ باشە دەنگتان. ئەوە دەڵێن باشە. زۆر باش. ئامەمیر بفەرموو. دیارە باش. سڵاوی خۆتان لێبێ و سەلام علیکم هاوڕێیان. بۆ من ساڵی 2021 ساڵێکی پڕیاری دیار نەبوو، بەڵام چەند یاریکی تیا بەڕاستی چێژم لێبینی. بەڵام زۆر چاوەڕوانی ساڵی 2022ەکەم، چونکە ڕێژەیەک زۆر یاری تیا و هەرێ title یش خۆم بە تایبەتی چاوەڕوانی دەکەم. وە نەبێ بڵێ title ەکە گەورەیە، بەڵکو خۆشم حەزەکەم بەڕاستی لە ساڵی 2022 ببینم و هیواداریم هیچ کام لەو یارانی کە لە top ten ەکەی دامناوە بۆ خۆم دوانەکەوێت. مامە حەمە جان فەرموو. سڵاو ڕێز و خۆشەویستی بۆ هەموو هاوڕێیان، یاخوا بەخێر بێن، گەورەتان کردین. ئینشاءاللە بە ئیزنی خوای گەورە ساڵی 2022 ساڵێکی خۆشە بێ بۆ یاریەکان. ئەم لە کۆتایی ساڵی 2021 حەزمان کرد کۆتا live مان هەبێ بەیەکەوە کە باسی هەنێک بابەتی gaming کەین و ساڵی 2021 یاری باشی تیا بوو، خراپ نەبوو، بەڵام وەک شخصی خۆم نەمتوانی زۆر یاریەکان تاقی بکەمەوە، بۆیە بۆ من دەرفەتم باش نەبوو بۆ یاریکردن. بەڵام ئیشەڵا بۆ ساڵی 2022 باشە بێ، بیستم پێ باشتر بوو. ماماکەم. من وەکو ئەم ساڵ ساڵێکی چۆن ئەڵێی مەجموعە یاری باشی تیا بوو، بەس مەجموعەیە یاری زۆر چاوەڕێی باشم لێکردن هیچیان باش دەرنەچوون، بۆیە زۆر بەداخەوە بۆ ئەو یاریانە. بۆکو باشی بۆ یاری ئەلکترۆنیەکان 2020 و 2023 بۆ من فەرقی نەبوو، لە هەردووکی گلەیم زۆر زۆر هەبوو. هیوادارم ساڵێکی تروانە بێ. زانا جان فەرموو. سڵاو هاوڕێیانم، زۆر ڕێز و سڵاوم هەیە بۆ هەموو بینەران، بۆ برادرانیش بێگومان. ساڵی 2021 بۆ من ساڵێک بوو بەڕاستی کە لاوازترین ساڵەکان بوو لە یاری ئەلکترۆنیەکان لە ماوەی 10 ساڵی ڕابردوو، 20 ساڵی ڕابردوو یەکێک بوو لە لاوازترین ساڵەکان. بێگومان ڕەنگدانەوەی ئەو نەخۆشیش دەوری هەبوو و دەرهاتنی console ی تازەش کاتێک دێت کۆمپانیاکان نوێکاری دەکەن، ئەوانە هەموو هۆکارێ بەبێ هۆکار نەبووە. بەڵام هیوادارم ساڵی 2022 لە ئێستاڕا ینی ڕووناکی زیاتر هەیە ئیشاءاللە و ماشەڵا نەمدەزانین چۆن top ten ەکە حاضر کەم، ئەوەندەی زۆر یاری خۆش هەیە ساڵی داهاتوو دەبایە هەڵبژێرین لە نێوانیان. لەگەڵمان بن ئیشاءاللە ئەم شەو خۆش دەبێت. زۆر زۆر باشە هاوڕیان. ئێستا دێنە سەر top game ی 2021، ئەو یاریانەی کە لە 2021 بە دڵمان بووە لە top 5 خۆمان دامانە. هەر یوتیوبەری هەردانی ڕقم پێنجی خۆمان باز دەکەین، دواتر دێنە سەر ژمارە 4، دێنە سەر ژمارە 3، ژمارە 2، هەروەها top 1، ئینجا دێنە سەر ساڵی داهاتوو کە چاوەڕێتی دەکەین. سەرەتا لە ماماکان دەست پێ دەکەین. ئاکام جان، ژمارە پێنجی تۆ لە 2021 کامە یاری بوو کە پێت وایە لە ژمارە پێنجدا ناوەوە شایستی ژمارە پێنج ساڵ؟ طبعا ئەم یاریانە بەڕای خۆم یاری تیانە لەم لیستەیە گلەیم لێی نەبێ، بەڵام چی بکەین برا، چی بکەین، تر مەجبورین. یاری پێنجەم Call of Duty Vanguard ە، بەشی single player ەکەی. بەڕای خۆم single player ەکەی شتی زۆر جوانیان تیا کرد. پێشبینێکی زۆر خراپم بۆی هەبوو، چونکە یەکەم جار وا دەنگۆ بوو کە کارکتەرەکە بە تەنیا بوو، بەڵام هەرچەندە لە زۆربەی کاتەکانە بە تەنیا بووی، چۆن ئەڵێی. ڕێکیان خستبوو شتەکە. spoiler نەکەی. منم کردووە. شتەکە ئەگونجا لەگەڵ ئەوەی کە بە تەنیا بیت. جەوێکی تایبەتی هەبوو بە تایبەتی لە مەجموعەیە لەقتەیە کە لە Call of Duty ەکانی پێشووتران نەبوو وەکو multiplayer و ئەمانە زەڕبی سفری کە هیچ فەرقی نەبوو لەگەڵ ئەوانی ترا. زۆمبیش من بە حیاتی player ی زۆمبی نیم، بەڵام ئەگەر بێت و Call of Duty بەس single player بێ من ئامادەم ساڵانە 60 دۆلاری پێ بەم، چونکە بەڕاستی quality تۆپی shooter لە کاتی single player ا یعنی Call of Duty لەگەڵ ئەو هەموو گلەیەیا کە لێم هەیە. Agree agree. Agreed okay. ماماکام ژمارە پێنجی Call of Duty Vanguard ە کە یاریی نوێی Activision بوو ئەو ساڵ تووشی ڕخنەی زۆر هاتەوە، بەڵام لەگەڵ بەش کە ڕخنی لێگیرە بەگشتی gamer ان campaign ەکەیان بەدڵ بوو کە لەسەر جەنگی جیهانی دووەم و بە شێوەیەکی alternate. مامە حەمەد دێمە لای تۆ، دەمەوێ ژمارە پێنجی تۆ ئەو ساڵ چی بوو و کامە یاری خۆ لە ژمارە پێنجداد نایە و گرنگ نییە ڕقەمەکان بە بڕای من 5 1 2 3 4 ئەو شتانە، بەڵام ژمارە پێنج چییە بفەرموو. ڕاستەکە کاکەژی گرنگ نییە ڕقەمەکان، بەڵام هەموو یاری خۆش بوو، ینی یاری سەرنجڕاکێش بوو، بۆیە لەم لیستەیە دامانناوە. من پێنجەم یاری کە چێژم لێ بینی بێ ئەم ساڵ ئەویش یاری فیفای 22 بوو. یاریش خۆش بوو بۆ من کە هەرچەنە لەوانەیە ساڵانە زۆر دووبارە بێ شێوازی یاریکردن و شتەکەی، بەڵام من ئەم ساڵ بەلامەوە سەرنجڕاکێش بوو فیفای 22. کاتی زۆر باشم لەگەڵی بەسەر برد، توانیم چێژی تایبەتی لێ ببینم و gameplay ەکەشی زۆر لێ ڕازیم لە چاو 2021 و پێشووتریشە کە هەنێک گلەییان لێی هەبوو لەبەرەوەی کە ئەو شتانەی کە skill و مکیڵە کاکاکام سەری بۆ وایە لێی دوورخرایەوە. هەنێک لە player ە fanboy ەکانی خۆی بەدڵیان نەبوو، بەڵام ژمارە یاریکەری زۆر زیاتر کرد ئەمساڵ و قازانجێکی زۆر باشیشی لێکردووە و من زۆر چێژم لێ بینی. فیفای 22 شتێکی تەقلیدی خۆش بوو بەلای منەوە. دەست خۆش دەست خۆش. ئەکیدم لەوەی ماماکەم جارجارە هاوەنێک یان میلانێکمان تێگری کە یاریەکە بەژێری ئاسایی جارش لەگەڵ هاوەنەکەی ماماکەم مامە میرجان لەگە قسەکانی خۆت بفەرموو ژمارە پێنج تۆ لە 2021. باش ئەتوان هاوڕێ من ئەو یاریانی کە ئەیڵێم ئەم پێنج یاریە خۆم تەواوم کردوون، ئەگەر یاریەکانی تریشم کردایە بۆ نمونە با ناوەکانی نەڵێم ئەوانی تیا بوو، بۆ نمونە با بیڵێم Halo، Hitman ی سێ، بە هەمان شێوە Little Nightmares ی دوو، ئەمانەم کردایە تەکی لەم لیستەیا بوون، بەڵام لەبەروی نەم کردووە نامێ بڕیارم لەسەری ئەم یاریانە بەشێکی لێ ڕازی نیم بە ناچاری ئەیڵێم، بەڵام بە هەمان شێوە لە پلەی پێنجەمە دوو یاری ئەڵێم، بەڵام هەردووکی یاری ئەتوان بڵێم indie ن. یاری A Juggler's Tale یاریەکی indie platform ی 2D بوو، چیرۆکی سەرنجڕاکێشی هەبوو. یاریەکە زۆر سادەیە بەڵام گرافیکیم زۆر بەدڵ بوو کە بەڕاستی خستە جەوی یاریەکەوانێ. لێتان spoil ناکەم، لە کەناڵی KG Plays با بڵین walkthrough م کردووە، زۆر زۆر تایبەت بوو کە ناوبانگیم دەرنەکرد، بەڵام بەڕاستی کە کردم وتم ئافرین بۆ ئەم یاریە. یاری دووەمیش بە تۆزێ gameplay ەکە بڕوە هەر تۆزێ لێی ببینم ئەوە یاریەکەیە کە مامە یاریەکە بەم شێوازەیە هاوشێوەیەک و دەست بەسە بووگەڵەیەکە ئاگری، بەڵام ئەوەی platformer ە چیرۆکەکە ئەگەر بەڵێ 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 زۆر تایبەت بوو، زۆر مانای ئەبەخشی. لەگەڵ هاوڕێیان و بینەرانیشمانە مناقەشەیەکمان کرد، من بیر و باوەڕێکم هەبوو دەربارەی چیرۆکە، برادێکی تر بیر و باوەڕێکی تری هەبوو، ئەویت مەبەستیان لەمەیە و مناقەشێکی جوانمان کرد، هەستەکەم تۆزێ قوڵە لە ڕووی بیرکردنەوانێ. باش یاری دوایەوەش لە پلەی پێشەوە دوو یاری دانێم چونکە وا پێم باشترە یاری دەمی ئێمە بچووکن بەجوان دەبنە یەک. دەنگەکان کەمێ زیاتە مامە. والله فولە دەنگ لای مە کێشەی نییە ئەکید بن لەوەی. سەوتی من کەمە؟ نا تەواوە. وەڵای ئەڵێن کەمە نازانم ئەو سیان وای. تێستم کرد تاز دەنگ زۆر زۆر باشە بەعام. یاڵا یاڵا یاڵا. خۆتان سەوتی بەنێ خۆشەویستان لای خۆتان و کستان کردووە. یاری دووەمیشە لە پلەی پێنجەمایە یاری The Medium ە. بیرۆکەکەی سەرنجڕاکێش بوو یاری The Medium، بیرۆکێکی جیاواز کە لە دوو با بڵین dimension ی جیاوازە تۆ با بڵین ئەژیت دوو ڕاهەندی ژیانی جیاواز، لە کۆتایەکەی تۆزێ بێزارکەرە بێت تۆزێ چنە قوڵاییەوانێ واو لەکەن تااقەتە لی بچێ، بەڵام وەکو بیرۆکە وەکو تەنفیزکردنی بیرۆکەکە بەدڵم بوو، جۆرە ترسێک جۆرە ڕعبێکی تیا بوو ئەوەم بەدڵ بوو. ئەم دوو یاریە لە پلەی پێنجەم دائەنێم. کەواتە The Medium لەگەڵ A Juggler's Tale دوو یاری یەکەچیان platform ە یەکەچیان horror ەکی باین بڵێن dual reality زۆر سەرنجڕاکێش و نوێ بوو کە یاریی جوان بوو. دەستەکانت خۆش میرە گیان. مامە زانا دێمە لای تۆ بزانم ژمارە پێنجی تۆ چیە. بەڕاستی من زۆر حەزمە سەرنجی ئێوەیە وەزان دەمێ بێمە سەر سەرنجی تۆ. زام ئەو ساڵ بەقدر ساڵەکانی ڕابردوو یاری زۆر تاقی نەکردەوە، بەڵام سەرنجیم ڕاکیشا لەسەرەوەی کە بزانم ژمارە پێنج دەبیت چ بی، چونکە دەزانم زۆر یاریش تاقی نەکردەوە. یاری گەورەیە، یاری بچووکە، یاری مامناوەندە، platform ە، چییە؟ ژمارە پێنج تۆ چییە؟ ژمارە پێنجی من بەڕاستی هەتا ئەو هەفتەیە، یعنی تا بڵێن ئەو ئەگەر یاریم نەکردبایە، یاری Guardian of Galaxy نەم کردبایە، Kena بوو. بەڕاستی ئەم گۆ Kena یاخود Little Nightmare، واتەها دوو قەلەقم. بەڵام لەبەروەی Guardian of Galaxy یاریم کرد، بەڕاستی Guardian of Galaxy شێوازی ینی ئەوە کەم، چونکە بەجددی من زۆر حەزم لە جیهانەکانی مارڤێل نییە، من زیاتر fan ی DC. بەڵام ئەشتی ئەلوان و بریقەدارم زۆر حەز لێ نییە، فەزایی زۆر ژانەسەری پێدەگرم. بەڵام بەجددی چاوەڕێم نەدەکرد کە ئەوها سەرنجڕاکێش بی. شێوازی gameplay ەکی زۆر زۆر خۆش، گرافیکێکی تا بڵێ بەرز، ئەنیمەیشنەکانی زۆر زۆر ناوازەن بەڕاستی. واوی نەیکردووە، تاقی نەکردوتەوە، حەز دەکەم تاقی کاتەوە ئەو جە بڕیار بدا. یاریەکە linear ە، open world نیە، چکەم بەڕاستی زۆر fan ی linear م ئێستاش. بەڵام لە بۆ زۆر کەسی شارەزایەکان باس دەکەن کە ئەو یاریە چۆن بڵێ بیرۆکەی زۆر خەڵکی گۆڕی، شارەزایان لەبارەی ئەوەی کە یاری linear هێشتا توانای ماوە، ئەو یاریانەی کە service نین، واتە بەردەوام بوونی نییە و یەک جار دەردەچی و تەواو تەواوی دەکەی، تەواو پێویست ناکە دووبارەی، پێویست ناکە. سەرکەوتنی ئەو یاریانە ئێستاش ماوە. ئەو یاریە وای کرد بەڕاستی زۆر بەهێزە، زۆر سەرنجڕاکێشە دنیایەکانی کە دەچی و gameplay و وا لە هەمووی خۆشتر جەماعەت بەردەوام پێدەکەنی لە سەرەتا تا کۆتایی، وەکو فیلمەکە بەردەوام پێدەکەنی. خۆشترین شتەکانی مارڤێڵ ئەوەیە، عەکسی DC، هەر دڵت خۆشە، هەر لەخۆت هەر پێدەکەنی و سوعبەت و قسەک و voice act ەکانی زۆر نازدار بوو. خەڵاتیشی بەدەستی نا، خەڵاتی باشترین یاری چیرۆکی وەرگرت لە Game of the Year. زۆر زۆر مهمە بەڕاستی، زۆر زۆر مهمە. منیش تعلیقێکم هەیە لەسەر ئەم یاریە. طبعا یاریەکەم نەکردو جارێ تەواوم نەکردووە ئەم یاریە. یەکەم جار بۆ کەناڵیش بیکە تکایە. طبعا کاکە زانا بیرتانە بێکەوانێ reaction مان بۆ ئەم یاریە کرد، وتمان لەوانە نیە یاریی وابێت و ئەیانەوێت لە زنجیرەیەکی مارڤێڵ بێن و بیکەنەوە بە یاری. بەڵام من سەیر review ەکانم کرد، بەڕاستی یاریەکە دەڵێن لە ڕووی بەرەو پێشووی چیرۆکەکان، پەیوەندی کارەکتەرەکان، جیاوازی mission ێک لە ناوچەکان ئەڵەن جیاوازە و بەڕاستی چێژی شەبینی لە وتوێژکە و کازانەوتی لە وتوێژی نێوان کارەکتەرەکان و هەنێ با بڵێن نوکتەی نێوان یەکتریا. بۆ یاریەکە من چاوەڕای ئەوم لێ ناکرد و زۆرێکیش چاوەڕوانی ئەوەی لێ ناکرد، بەڵام جیاواز بوو یاریەکە. دەست هیوادارم یەکەکتان بیکەن بە جدی کاکە میر بیکە، ینی هیوادارم لە کەنا لە کوردی ئەو شتە هەبێت، ئەوە هەبێت ئەو یاریە. دەستەکانت خۆش. منیش هەفتەی ڕابردوو یاریەکەم کڕی، داشکانی بۆ کرا کڕیم و ئێستا تقریبا لە مەرحەلەکانی بیدایەتیمە. بەڕاستی یاریش سەرنجڕاکێش و جوان دیارە. من نەمتوان بیخەمە لیستەکەی خۆم لەبەرەوەی زۆر سەرەتام، ئەوزام ساعتی و نیوەک یاریەکەم کردێ، بەڵام یاریش زۆر سەرنجڕاکێشە. خۆشەویستان، بۆ من وەکو من ژمارە پێنجی من یاری Kena Bridge of Spirits ە. ئەم خەڵاتی باشترین یاری سەربەخۆی وەرگرت indie، وەروە best debut indie وەرگرت. ستودیۆیەکی نوێ یاریی سەرنجڕاکێشان دروست کردە. هۆکاری ئەوەی کەوا بۆچی ئەو یاریەم هەڵبژارد ژمارە پێنج بۆ ئەوەی دەگەڕێتەوە کەوا ئەو ستودیۆیە لە دروستکردنی ئەنیمەیشن زۆر زۆر زیرەکەن. یعنی ئەو ئەنیمەیشنەی ئەو کورتە فیلمانی لەناو یاریەکە هەیە، باوەڕکەن فیلمی ئەنیمەیشنی هۆلیوودە، ستودیۆی ناوازەی هۆلیوود ئەو شتە دروست دەکەن. لەگەڵ ئەوەش gameplay ەکەی زۆر زۆر سەرنجڕاکێشە. یاریەکە مودعەیەکی خۆشی هەیە، کامێرەی کەسی سێیەمە، action adventure ە و هەندێک پەزڵی تێدا لە ناو جیهانەکەی و چیرۆکەکەشی زۆر دڵگەرمە، زۆر سەرنجڕاکێشە. Kena review شم لەبۆی کردیە، تکا دەکەم ئەگەر حەزتان لە یاریی لەو ستایلەیە action adventure ە، Kena لە قیس خۆتان مەدەن. داشکانی بۆ کرا، نرخی دابەزی لە بازار بە هەرزان بەرز کە، تکا دەکەم تاقیکەنەوە. یاریی زۆر زۆر ناوازەیە Kena و کارکتری Kena ش ئەگەر بێت و یاری دیکەی لێ دروست بکەن، لەوانە یەک ببتە یەک لە کارکتەرە بەناوبانگەکانی ناو دنیای video game، لەبەر کچێکی زۆر زۆر مەحبوبە و هێز و power ەکەی زۆر زۆر جوانە کە گەشتکردنی ڕوحەکانە لە دنیای لەو دنیای کە گیریان خواردیە بیان گواستەوە لە بۆ دنیای دواتر. ینی پەیام یاریەکەی زۆر زۆر جوانە و هیوادارم ئێوەش تاقی کەنەوە، چونکە یاریی زۆر زۆر نایابە ئینشاءاللە. کۆمپانیاکەش debut game ی بووە، یەکەم یاری بوو. بەڵێ، کۆمپانیا Ember Lab یەکەم یاریان بوو و پێم وابی ئیشەکەی خۆیان بە تەواوەتی پێکا وەکو یەکەم یاری. یەکەم یاری زۆر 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 مهمە. support ێکی گەورەشیان کرا لەلایەن PlayStation ەوە و تقریبا دەرێت تەواوی داهاتەکەی کۆمپانیا سۆنی دایەوە، ینی بەرهەمینانەکەیان دایەوە کۆمپانیاکە. ئێستا حالیان بە قازانج یاریەکە دەکەن. okay خۆشەویستان، بینە سەر ژمارە چوارمان. ژمارە چوار تۆزێک لەلامان ئازیزترە لەبەرەوەی لە ژمارە پێنج ئەوەترە. بزانین ئەو یوتوبەرە خۆشەویستانە چوارەم یاریان ئەو ساڵ کە تاقییان کردو پێیان وایە زۆر زۆر یاریی زۆر زۆر باش بووە لەسەر ئاستی هەموو 2021 کامەیە. ئەو جارە لە زاناوە دەست پێ دەکەم، دەسوڕێمەوە. زانا جان، ژمارە چواری تۆ چییە؟ ژمارە چواری من تاوان هاوڕێیان ئەوەشیان دووبارە زۆر قەلق بووم بەڵام Psychonauts کە ئەوەش یاریەکی زۆر زۆر بەقوتە Psychonauts ی دوو، چونکە من لە سەردەمی PlayStation دووەوە هەر حەزم لەو یاریە بووە. یەکەکەی دووەکە ئەوە بوو کە بەڕاستی چاوەڕوان دەکرا و خۆشتریش بوو لەوەی کە چاوەڕوان دەکرا. یاریەکی زۆر شازە، یاریەکی action adventure ە، یاریەکە کە بەڕاستی یعنی feed ی عقلیە، خواردنی مێشکە، مێشک و عقلیە، بیرکردنەوەی زۆر زۆر جوان لە ناو یاریەکەدا بێ لە چیرۆکە ناوازەکەی، هەر شێوازی یاریەکردنەکەی زۆر زۆر جوانە. یعنی ئەو فکرانەی کە دانراونە ناو یاریەکە تا بڵێ جوانە. ئافرین بۆ ئەو کۆمپانیا کە بەو شێوازە ئەو یاریە دروست کردە کە سەیری دەکەی ینی زۆر جوان نییە بەڕاستی ئەنیمەیشنی کارکتەرەکە و ئەوە، بەڵام کە یاریەکە دەکەی کە تێی دەگەی کە زیاتر خاستن puzzle و شتەکانی بیرکردنەوەکانی بەجددی مێشک دەوەستێ سڕ دەکا. بۆیە من پێم باشە کە لە چارم، هەرچەندە دەبا سێم باە، بەڵام فەرقیشی نیە سێم چارم پێنجەم، زیاتر ئەو یاریانە کە زۆر چێژم نەبینی. دەست خۆش مامە زانا. مامە میر دێمە لای تۆ، ژمارە چواری تۆ چی بوو لە 2021؟ ناوی یاریەکەمان پێ بڵێ، بۆشمان وەسف کە بۆچی لە چوارم داتناوە. ئەگەر ئەو سیاری سەرتاوت من کردا ئەم یاری لەم لیستەیە نابوو، بەڵام لەبەروی یاریەکەم کردو و زۆر یاری ئەم ساڵم نەکردووە بەعام، یاری Call of Duty Vanguard ە. Call of Duty Vanguard چیرۆکی یارەکە زۆر زۆر کورت بوو، هەر بەڕاستی کورت بوو، یعنی بە دانیشتێ تەواو دەگر. ئەوەی تەنها سەرنجی ڕاکێشام لە چیرۆکەکەیە بیرۆکەکە بوو کە چۆنم بیرۆکەیان بۆ هاتووە. لەگەڵ ئەوەش گرافیکی یاریەکە زۆر تایبەت بوو، یعنی بەڕاستی جەوێکی تایبەت بوو کە خستیتە ناو یاریەکەوانەیە تر لە بەفرا بێ، لە ڕوبەڕووبوونەوەی سەحراکانی با بڵێن باشووری باکووری ئەفریقا بێ، زۆر تایبەت بوو و هەر کارەکتەرێکیش تایبەت بوو. بەڕاستی هەستت ناکرد لە ژیانێک لە چیرۆکی گۆتی بۆ چیرۆکێکی تر کە یەکەمجار لێ ئەترسای، ماماکامیش باسی کرد، هەستەکەم بەشێکی جوان داڕشت بوانێکە بێزارکەر نەبێت چیرۆکی یاریەکە. هیوادار بووم دوور و درێژتر بواە، هەنێ mission بەڕاستی چێژبەخش بوو، حەزمە کرد لە باتی ئەوەی نیو کاتژمێر بواە سەعاتێ بووە، یعنی هیچ نەبووە دوو سەعاتیان قسە دەسە چیرۆکی یاریەکە، زۆر زۆر تایبەتە بوو. بەس وەکوتم کەمی چیرۆکی یاریەکە و زۆر قسەکردن، بەشێکی زۆری سینەمایی بوو، یعنی ئەو تەماشای درامایەکی جەنگیەکەی ئەوەم بەدڵ نەبوو، زۆر زۆر جیاواز بوو. جا گرافیکی cutscene ەکانی جیاواز بوو لە با بڵێن گرافیکی یاریەکە، یعنی زۆر زۆر جیاواز بوو، ئەویان زۆر زۆر جوان بوو. تاکید ناتوانم بۆ quality ئەوەش بێنەوانێ، حەزم ناگر بۆ شێوە جیاواز بواە، قسەکردنی کەمتر تیا بواە و یاریەکە دوور درێژتر بووە، چێژبەخشتر، بەڵام لە پلی چوارەما دامناوە. دەستەکانت خۆش. بە پلی چوارەمی مامە میریش یاری Call of Duty Vanguard. Okay، بینە لای مامە حەمە. مامە حەمە، تۆ ژمارە چوارت چییە و بۆچی لە ژمارە چواردات ناوە؟ دووبارە فیفا کاگین کاکاکەم. دەستکا بە RPG. خۆشەویستان، بیتانە چێوژ لای خۆتانەوە لەگەڵ ئێمە بۆ نە پێنجەم ماوت بنووسم، پێنجەم ئەوەیە کە ئێمە چوار ماوت، ئێوە چواری خۆتان بنووسم زووسە چوار ئەوەیە ئەو یاریە بەلامەوە. ڕای خۆتان بنووسن لە comment ا، سپاسانکەین. لایکی live ەکەش کەن بیتان نەچێت. دەستان خۆش بێەوەنە نییە دەستمان پێکردو حوسە لای گاتوە بژین. من چوارەم یاری کە هەڵم بژارد بێ لە 2023 کە کردبێتم چێژم لێبینێ بێ یاری Kena یە. زۆر وەصفی یاریەکە ناگەم لە بەری مامەژیر بە جوانی باسی کرد، دەستی خۆش بێ، بەڵام ئەوەی کە زۆر ئەوەی کە من زۆر سەرنجی ڕاکێشام لەو یاریە، یاریکی قەشەنگ بوو، ڕەنگەکان جوان بوو لە ناو یاریەکە، جەوێکی سروشتی جوانی ئەنیمەیشنیا بوو بە ئەو کەسی کە یاریەکە کە بە دیارە دانیشتم کە دانیشتم یاریەکەمە کرد حەزمە کرد هەڵنەسم لەسەر یاریەکە تاوەکو تەواو یەکەم. زۆر زۆر بەڕاستی چێژم لێ بینی، زۆر خۆش بوو، یەکێک بوو لە هەرە یاریە نایابەکان کە لە ساڵی 2021 کردبێتم تام زۆر زۆر لی بینی لەو یاریە، زۆر شاز بوو، سەرنجڕاکێش بیانی. ئەگە بڵێم لە یەکەمیش دای بنێم هەر فەرق ناکە، یاریکی نایاب بوو. دەستەکانت خۆش. بە ڕوخسەتان. گیان بێژە. لە یوتیوب تەواو کرد کاکە حەمە. نەوەڵا ئەزانی بۆ ئەزانی بۆ ڕێک وەکو تۆم لێ game capture ئەو کاتە بە game capture ەکە ڕاستە خۆ record مەکرد ئەمیز کە quality ەکەی زیا لە پێویست جوان بە 4K و تەرتیبات دامەنە. ئینجا لە یەکێک لە ئەڵلقەکانە کە 30 دقەی ڕێکی ئەڵلقەکە record نەبوو، record پیشانە لە شاشەکەی من record ە، بەس کە دوایی چۆنڵی ئەی قرچان شاشەکە پیشانی نایات لەرزەی تیەکە و ئەو ئەڵلقەیەش ڕێک ئەڵلقە هەرە گرنگەکەیە کە ئیتر لەوێەوە چیرۆکەکە ئەگۆڕا. ینی ئەگەر ئەو ئەڵلقەیەوە نەبینێ بڕواکەی گەڕاومەتەوە لە یەکەم و هەتاوکوێ لەو ئەڵلقەیە دووبارە گرتبوویەوە، یعنی نازانم بۆچی ئیلا لەو شوێنە دوو جار گەشتمە شوێن. لەوانەیە بڵێم 3-4 سەعات دوو جار 3-4 سەعات خەریکی بووم وەخواوتمەوە من هەر منی هەرتیانە. خێری پێوەری حالیەن ئێستش حالیەن GTA Trilogy یەک ئەڵقەمەوە کە ئەڵلقەی کۆتاییە لە سەرتاوە تاو کۆتایی دەستم پێ، بەس ئەوەی GTA چکە open world ە ئیتر خەریکە مێشکمە تەقێ بەدەست. ناخۆ مامە حەمە من ناڵم تو یاریەکەی دوو تەواوی ناکەی، یعنی ئەڵم با بینارە بزانم. بەڵێ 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 بەڵێ. باشە باوا بێ باش. باشە سابێ تەوان کاکە ژیر ببوورە، منیش جاران وابووم، یعنی 3-4 ساڵ پێش ئێستا وابووم، هەنێ یاریە بووم کرد تەواوم ناکرد، با نەڵین کاکە حەما، بەڵام لەخوا بەزابێ من ئەو ئەبێ تەرکی بێ ئەو شتە. فلۆنزایم تەر ئەو فلۆنزایم گرتووە و تەرکم ماوە. تاکە کێشەیە لە سەرەتای چارەسەری دەکەین ئەو کێشەیە ئینشاءاللە. تاکە کێشەیە لە ئەوڵی کەناڵەکەوە لەگەڵ من ناتوانم تەرکی بم، یعنی زۆر زۆر حەزەکەم تەرکی بم ناتوانم. ئینشاءاللە هاوڕێیان زیاتر فێری ئینە بن سەبر گرتنە بن ئینشاءاللە. خێری خۆی تێ. ماماکە بێمە لای تۆ، ژمارە چوارت چییە؟ بۆچی لە ژمارە چوار دادناوە؟ ژمارە چوار دووبارە گلەیەکی زۆرم لێی هەیە، Age of Empires ی چوار کە تایبەتە بە کۆمپیوتەر، یاریی ستراتیجیە، کەس لە چاتا هەیە کردبێتی و عەزی لێبێ fan ی Age of Empire. طبعا مقارنەتەن بە بەشەکانی پێشووی گلەیم زۆر لێتی، زۆر کەم و کوڕی زۆر بوو، بەڵام لەگەڵ ئەوەشا ئەگەر لە سایە پەنجای بەشەکەی پێشوو ببێت لە سایە پەنجای بوو بە مەزبوطی، بۆیە لەوەیا زۆر لێ ڕازی بووم و چاوەڕێشم update ی بۆ بێتەوانێت. طبعا ئەمەش یەکێک بۆ لەوانەی کە مایکرۆسۆفت ئەوێ وەکو live service ێ بۆ ماوەی 5 ساڵ 6 ساڵ لەسەری خەریک بێ هەر جاری empire ێکی بۆ بێنن. ئەوەی کە هەبوو زۆر مەزبوط بوو، بەڵام نقصانی زۆر بوو. ماماکەم پێت وایە ئەو جۆرە یاریانە مەسەستەیشی منم زۆر زۆر حەزم یاری استراتیژی نییە، لە کوێ دەست پێ بکەین؟ پێویستە لە یاریەک هەیە یاریێکی دیارکراو هەیە کە دەست پێ بکەیت تاوەکو ئاشقی ئەو جۆرە ستایلە یاریکردنە بی یاخود بە مروری کات فێری دەبی؟ بۆ یاری ستراتیژی ئەوانەی کە ئەیانەوێت تازەنە ناو دنیای ستراتیژیەوە، Age of Empire یەکێکە لە باشترین یاریەکان بۆ دەست پێکردن، چونکە قوڵە، ئەو زیاد لە حەد قوڵەش نییە کە ئیزعاج بکات، وەکو basic ێک ئەتوانم بڵێم ئەگەر بێت و campaign ەکەی بکەیت زۆر بە ئاسانی فێری یاری ستراتیژیەبی و کە خۆشە پێوەگەت ئیتر هەموو جۆرەکانی یاری ستراتیژی حەز لێبێ. شتێکیش زۆر گرنگایش بە PC هەوڵ بە دەستکەی بە یاری استراتیجی بەڕاستی بە مۆبایل و بە PC چێژی خۆش. کەمتر لێ بێ. بۆ مۆبایلی زۆر باش. ئەشتوانن ئێستا یاری Halo Wars هەبوو، یاری Halo بوو بە شێوازی استراتیجی، ئەوە توانم بڵێم لە هەمووی basic ترێکە. ئەگەر حەستان لە Halo یە یان تازە Halo Infinite تان کردو و حەزەکەن بیکەنەوانێ یاری Halo Wars بکەن، لەسەر console یش بەردەستە و ئاسانیشە بۆ بەکارێنان. دەست خۆش هاوڕێیان. بێمە سەر ژمارە چواری خۆم. من ژمارە چواری من یاری Ratchet and Clank Rift Apart ە. هۆکارم هەیە لە بۆ چ دامنای لە ژمارە چوار. پێم وایە وەکو تەکنیکی یاریکردن ئەو ساڵ لە بۆ PlayStation 5 بەڕاستی تاکە یاری تواناکانی PlayStation 5 بە تەواتی لە ڕووی SSD و لە ڕووی GPU لە ڕووی زۆر شتەوە بەکاری هینابی Ratchet and Clank بوو و بە ئۆش دەگەڕێتەوە کە من خۆشم عاشقی یاریەکەمە، تۆزەک مەسەر لە nostalgia م هەیە لەگەڵی لە منداڵیەوە لەگەڵ یاریەکەی Ratchet and Clank گەورە بوویمە. بەڵام story ەکەی زۆر زۆر جوان بۆ زیادکردنی کارکتەری Rift لە بۆ یاریەی وای نەکرد یاریەکە چۆن دەڵێ بەلایەکی خراپدا بڕە، بەڵکو شتی نوێی خستە سێ یاریەکەی و کارکتەری Ratchet ی وەلاوە نەخرا. هەرچەندە بەسن ئەو شتە trend ە کە کارکتەری ئافرەت لە فیلم لە یاری زیاد دەکرێ و کارکتەرە پیاوەکە پشتگوێ دەخرێ، بەڵام لەو یاری وا نەبوو، بەقەدر یەک balance بوون و gameplay ێکی خۆشی هەیە، ینی platformer ێکی action adventure ی زۆر زۆر خۆشە. واگە PlayStation 5 شت هەیە یاخود حەز دەکەی کە PlayStation 5 کڕی، پێم وایە لەو یاریانە سەرەتا تاقیکەی Ratchet and Clank ە، لەبەرەوەی توانای PlayStation 5 پێ دەڵێ کە load screen نییە. بەڕاستی کە دوگمەی X دادەگری دەچێ ناو یاریەکە یەکسەر load دەبێت و سیستەمەکی زۆر جوانی هەیە، ئەویش کردنەوەی portal ەکانی دنیایەکەی، لەو portal ەچی ئەو portal لەوێ دەچی ئەوێندەر دەچی، یەکجار خۆشە، متعەیەکی زۆر خۆشی Ratchet and Clank Rift Apart. هیوادارم تاقیکەنەوە. Okay هاوڕێیان دێینە سەر ژمارە سێ. دەمەوێت جەماعەتی comment لە comment ی ژمارە سێی خۆتان بنووسن چونکە top سێ زۆر گەورەیە. یەک دوو سێ. یاڵا ژمارە سێی دەی. ئێوە چییە لە 2023 23 21 ئا، یاڵا هەر کەسە لە comment بۆچوونی خۆی بنووسی بزانم ژمارە سێی ئێوە چییە و ئە، لەبەر چش بنووسن لەبەر چ ئەوەمان دانایە و پێشتان وایە لە مامە میر دەست پێ دەکەن پێتان وایە پێشی مامە میر دەست پێ بکە پێتان وایە ژمارە سێی مامە میر چی دەبی یاڵا لە comment بینووسن. زانم کەس سەکەی ڕاست دەردەچی یاخود نا. هاوڕێیان 21 بێ 21 ئەوانە 21 نین God of War و ئاگادار دوای دێنە سەر God of War و ئەوانە ئا مەسەل ئەوانە بە غەڵەت تێگەشت کۆنەکەی دەڵێن بەڵێ نا بەس مەبەست یاری 2021 ئەو یارانەی کە لە 2021 بڵاو کراینەوە نەک ئەو یاریانەی کەوا لە 2021 کردوتە. ڕقم سەی میر هینە بێ Battlefield دەبێ. پێشبینیەکی ئەڵڵا پێشبینیەکی ئێ وەڵا تقریباً کاکاکان پێشبینەکەی کرد با کاکە حەمەش بزانم پێشبینیەوە چییە. یاڵا مامە. بەخوا بڵێم چی مامە میر زەحمەت هەڵەوەشێنرێ مێشکی مشکیلەیە کاکە یاری زۆر کردووە indie و میندیانەی زۆر کردووە من نازانم ئەخە کام یاری ئەوەیە زۆر- ئەوەیە حەزی کێشەکە. لە یاری کۆمپیوتەر حەزی لە یاری console ە indie یەکە ستراتیژی یاریەکە هەموویەکە. یاریەکە بە یاریەکە بەناوبانگە با با فار ئاسانی کرای کەم. ئەکیدم Far Cry ئەوە من ئەڵێم Far Cry. Far Cry یا ئەوە Far Cry یان Far Cry. Forza لا احتیمال زۆر زۆرە Forza بێ. ئێ مامەزانە Forza لە خوارتری میری. Village بێت Resident Evil Village بێت. ئەوە مامەزانە Resident Evil Village مامە حەمە تۆ. بەخوا من ئەڵێم Far Cry یە بەس لەوانەشە Far Cry لە بەرزتر بێت چونکە حەزی لە Far Cry زۆرە. ئێستا کامیان کە تەواو. یا کاکە، یا. ئەی Hitman یاڵا. Hitman یش ماوە Hitman. Hitman یش نا، نا، ماوە. Hitman Hitman م لە نەگرم مامە سەروترە. تەواوم نەگرم. آه سەد وات زۆر. گوت وات آه، گوت. ما یەک. لە پلەی سێم لە لای من کاکاکان بۆی یەکەم جار شتێکی وت هەر یاریم پێ نەکردووە دقەیەکیش بەڵام یاریم پێ دڵنیا نەکردووە. بوو. تعلیق بوو. زۆربەی زۆربەی هاوڕێیانیش ڕاستیان کە یاری Forza Horizon ی پێنج بوو یارێکە بەڕاستی تایبەتە یارێکە وای لێ هاتووە هەر خۆی لە ساحەکەی ماوەتە خۆی منافەسەی خۆیەکە کە یارێکش خۆی منافەسی خۆی کرد ناتوانانی شتێکی زۆر گەوری لێ چاوەڕوانکەی لە ڕووی گرافیکەوانێ بڵێ لە هەنێ ڕووی ڕەنگ و لە ڕووی با بڵێین ئەنیمەیشنی دار و درەخت و بەردەکان کە بە شێوەیەک وێنە کراوە زۆر جوان بوو تایبەت بوو بە هەمان شێوە هەنێ تایبەتمەندی تر هەنێک mode ی پێشبڕکی تریان بۆ زیاد کردووە کە تایبەت بوو بەمان شێوە چیرۆکی یاریەکەش پێشبڕکی زۆر شێتانە ئیتر ئەو هەموو challenge ە و بردنەوەی سیارە و دۆزینەوەی سیارەی تایبەت و بەڵێ ئەوەش مەلعبەکەی ئەچی دوو گۆڵیەکەی لەوێ لەگەڵ هاوڕێیان ئەوەتە تایبەت بوو مەکسیکیان بەشێکی جوان نیشان نابوو ئەوە جیاواز بوو کە ناوچەی شاخاوی هەیە ناوچەی سەحرای هەیە یان با بڵێین لمی هەیە ناوچەی بەفری هەیە ناوشاری هەیە دروستکردنەوەی مەکسی زۆر بە شێوەیەکی جوان بوو هەروە لە ڕووی با بڵێین کەلتوری شەوانێ لە ڕووی چیرۆکەکەوانێ ئەیانویست کەلتوری مەکسیک لە چەند شێوازێکی جیاواز بە تۆ بناسێنن کام وڵاتە حەزی بە چ سیارەیەکە مصارعەی مخەنەعەکان جەماعەتی ڕێی مسترۆی لێوێ باو هەرێشت باس spoil ی ناکەم خۆتان بیبینن و بورکانەکانیش بە هەمان شێوە وەلای بورکانەکانە زۆر زۆر تایبەت یاری Forza Horizon 5 جارێ بە تەواوەتی نەچوومەتە قوڵایەوانێ بە بەشێکی سەرەتای یاریەکەم کردووە و لە پلەی سێمی منایە. دەستەکانت خۆش Forza Horizon منیش لە top دەمە بەڵام لەوانەیە ئەوڕۆ باسی نەکەم بەس بەبەستمەوە نییە کە یاریش خراپە یاریش زۆر زۆر لاوازێ بەڵام لە top دەی خۆم دامنا یعنی لە ژمارە 10 لە بۆ ژمارە شەش لەو ماپی نییە. مامە حەمەد دێمە لای تۆ ژمارە سێی تۆ چییە و بۆچی لە ژمارە سێ داتنایە؟ من لە ژمارە سێ Far Cry شەش هەڵەبژێرم کە یارییەکی نایابی Far Cry بوو جیهانێکی گەورە پڕ adventure و تەرتیبات کە زۆر تایبەت بوو بەڕاستی Far Cry شەش توانرا فۆرمێکی Far Cry یی بێنن کە شتی زۆر زیاتریشی بۆ زیاکەن و لە فۆرمەکەش زۆر دوور نەکەونەوە وەکو چیرۆکەکەی زۆر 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 چیرۆکەکەی بەدڵ بوو چیرۆکێکی چێژبەخش بوو حەزم ئەگەر هەموو دەقێ بزانم دوایەوە چی ڕۆیات کەەوە خۆشترین شتە لە چیرۆکە کە بەردەوام بی لە لە یاریەکە یاریەکە وازی لێ نێنی تر دیکاکە میرەڵێ هەرچەنە کارەکتەری جاکارلۆیەکەت پێچەوە مامە خراپەکارەکە ئەوەی ئەکتەرە بەناوبانکە. هەموو دەقێ حەزمە کرد بیبینم یعنی هەموو دەقێ حەزمەکە لەسەر شاشەکە بێ هەرچەنە زۆر زۆر ئەوە نەبینرا لە ناویارەکە بەڵام زۆر سەرەکی بوو لە ناویارەکەیە و یارێکی زۆر تایبەت شتی جیاوازی تیا بوو هەم لەو کاڵە شێر و تەرتیباتی کە سەی بینشتی شاس بیرۆکەی تازە بیرۆکەی چێژبەخشی جۆراوجۆر مامە یەک پرسیار لێ تایبەت بوو بۆ open world. منیش یاریەکەم تەواو کرد لە ڕووی level design soundtrack دروستکردن و پەرپێدانی کارەکتەر وەروە ئەکشن کامەی هەڵبژێ لەو یاری زۆر سەرنجڕاکیشە؟ من یاری Far Cry لەبەر gameplay ەکەی حەزم لێتی ینی ئا بە جدی من gameplay ەکەی هەڵبژێرم بە هەموو شێوازێک یاری Far Cry چکە چێژی ئەو ئەزمونێکی من یکەم لە نای یاریەکە بەهۆی gameplay ەکەوێتی کە بەناو شارەکانە ڕێ شوێنەکان داگیرەکەی سیلاحی جوبرەجۆ بەکارێنی ئەو قاسیڤەی کە هەڵی ئەوە بە جدی زۆر سەرنجاکێش بوون حەزم لێ بوو زۆر شتی زۆر جوانی تیا بوو شتی زۆر سەرنجاکێشی تیا بوو دیکتاتۆری تیا بوو گاگاکەم بۆ پێ ناخۆش. خۆ Far Cry یاریە. Far Cry ی Far Cry ی. سەیرە واللە. ئێ من سەیری review ەکەی تۆشم کرد تۆش زۆر زۆر لایەنی باشی یاریەکەش پیشاندا بەس هەندێک شتی شت. بابە بەس یاری نییە بابە. 3-4 سەعات دەبێ عەینی شت دووبارەکەیتەوە. ئێستا خۆشی لەویا دایناتۆ بەسەیری. مامە حەمە لەمەیانە دژی ماماکەم لەگەڵ تۆیان سەیا ملیار. Far Cry یاریە. با بە من پشتەمەیە برا. game ە game یاری. ئەو کابرایان هێناوە ئەڵێی هینی کابرای KFC ە بۆ یاریەکەی پێ بەناوبانگن. ساقی خوا. KFC. ڕقم سێ لای من Far Cry شەشە یاریەکی زۆر باش بوو. زۆرم بەدڵ بوو یاری Far Cry شەش لە هەموو ڕێکەوانێ لە Far Cry ەکانی پێشوو باشتر بوو بەڵام مەجموعەیەش خەلەل هەبوون لە یاریەکانی Far Cry کە تاکو ئێستاش هەر بەردەوامن بەڵام بەڕاستی ئەگەر باسی Far Cry کەین ئەگەر بڵێم باشترین Far Cry ئەڵێم Far Cry شەش بەعام زۆرم بەدڵ بوو gameplay loop ی Far Cry یەکێکە لەوانەی کە من زۆرم حەز لێ Ubisoft ویستی پارەی پێ پیاکات لە ڕووی ئەم level و شتانەی کە بۆیان زیا کردو هەمووی بۆ پارە پیاکردنە کە ئەبێت مەسەرن character ی headshot ێکەی تۆزە خوێنی لێڕوە ئەوانەیم زۆر ڕقم پێی هەستا بەزی تر چیان لێ بکەم بەعام یاریێکی زۆر ئافرین بوو هەموو شتەکانتان باس کرد. دەستەکانت خۆش کاتە دوو YouTuber ئەو شەو ڕقم سیان یاری Far Cry شەشە مامە حەمە ماماکە بێمە سەر ژمارە سێی خۆم ژمارە سێی من یاری Halo Infinite ە. Halo Infinite هۆکارم هەیە لەوە ژمارە سەیدام نایە ئارتەنە من fan ێکی زۆر زۆر گەورەی Halo ی نەبوومە لە ژیانم لە بەرەی Xbox م نەبووە بەڵام ئەو ساڵ بەڕاستی کاتێک دەستم بە Halo ی کرد خۆم ئامادە کرد لە بۆ Halo Infinite تۆزەگە چیرۆک شتەکانی تێگەیشتم هاتمە ناو دنیا Halo ی بەگشتی. Halo Infinite وەکو یاریەکی single player ی بەسن چۆن دەڵێی بە ئاستی God of War و Horizon و ئەوانەوە سیر بکرێ چکە دەبی لەو ئاسە سیر بکری یاریی گەورەیە مێژووی گەورەی هەیە بەڕاستی لەو ئاستەیە و surprise بووم کە بەڕاستی Microsoft چەند گرنگی بەو یاریدا ڕاستە هەندێک کێشەی هەرمایە دەیانتوانێت شتە چارەسەر کەم بەڵام ئەو ساڵی کە دواخرا یاریەکە پێم وایە زۆر زۆر بە باشی یاریەکەیان چارەسەر کرد بە تایبەتیش لە ڕووی gameplay و sound effect یعنی چەکەکان بەڕاستی تامی هەیە کاتێک headshot ێک دەکەی کاتێک کەسێک دەکوژی تامی هەیە ئەو grappling hook ەی لە بۆ Master Chief ی زیاد کرێ بەڕاستی نایابە و story ەکەشم پێ خۆش بوو. هەندێک reviewer ی جیهانی وتیان story ەکە کێشەی هەیە من بە خۆمی کێشەیەکم لەگەڵ story ەکە یاریەکەی نەم story ێکی سادەی هەیە دەستپێکەکی جوانە لە بۆ زنجیرەیەکی نوێ هەیە چونکە ئەوە گرنگە لەو یاریکەوە ئەوە دەستپێکەکی نوێ لە بۆ Halo ی من لە ژمارە سێدام نایە پێویستە هەر کەسێک Xbox ی هەیە Game Pass ی هەیە تکا دەکەم single player ەکەی Halo ی تاقیکەنەوە و multiplayer ەکەشی تام چێژی زۆر زۆرە. Okay هاوڕێ. بەداخەوانە دووبارە ئەوەکو gamer ێکی کۆنی Halo بەڕاستی مشکلەی زۆر و جارێ و single player ە و بەجدیانە Halo و multi open world یان وتووە لە دنیاە. ئەگەر بچیتە ماما من وەکو single player یاریەکەم کرد من وەکو single player یاریەکەم کرد یعنی open world ەکە یەک objective م تەواو نەکرد بەس story ڕۆیشتم زۆر تامیشم لێ کرد. مشکیلەکە ئەوەیە کاکە گیان بۆچی objective ت تەواو نەکرد لەبەرەوەی تاقەتت نەبوو. نا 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 لام گرنگ نییە. لاو گرنگ نییە ئەبواە وایم کردایە کە لاو گرنگ وایە. من کردم وەڵا من کردم کاکە یاری سێمی من کاکە مامەزانە مامەزانە یاری سێمی من چیەوە هەمووتان تاوان هەموو غەدر لە Nintendo دەکەن. Metroid Dread. کاکە نیمانە. Metroid Dread. طبعا بەڕاستی Metroid یەکێکە لە یاریانەی کە زۆر زۆر حەزم لێ بووە من و Nintendo بەعادەتەن یاریەکانی زیاتر ئەگەر بەس بە سیرکردنی دەڵی منداڵانە لە کاتی یاریکردن دای منداڵان نییە یاریەکانی قورسن بەڕاستی ینی Mario ئەگەستا بچی Super Mario ی تەواو بکەی دەزانی کە یاریەکە زۆر زۆر challenging ە. Metroid زۆر زۆر یاریەکە کە ئەویان platformer ە و ئێستا چاوەڕێ یەکە چکە دەکەم بەشە چکە کە Prime Metroid Prime 4 کە زۆر بەقوەتە. تاوان تاکە یاری بوو کە لە کۆنەوە هەموو جارێ بەرامبەر Halo م دادەنا. Metroid ی سێ و ئەوانە بەرامبەر Halo چونکە شێوازی تقریبا نزیکە، بەڵام ئەکتەرەکەی کارکتەرەکەی وەی کچە ئافرەتە، و گەر دیقەتش دەی هەست دەکەی Microsoft هەندێک شتی لەوە فێر بووە لە بۆ Halo کە first person ئەوانی تری، بەڵام ئەویان 2D platformer ە کە کارکتەرەکە دیارە. ئەو یاریە کە دەبینیەوە هەندێک کەسێ دەڵێ چیە یاری مۆبایل یا یاری چییە، بەڵام بڕوا بکە ئەوەندە gameplay ەکی بە چێژی هەیە، soundtrack ەکانی ئەوەندە ڕاقیە، یعنی هەتا بڵێ خۆشە. و ئەو یاریش map ەکەی کراوەیە، ئێستا فێربوونە یاری 2D platform ی open world دەکەنەوە، زۆر شتێکی جوانە، دەتوانی بگەڕێەوە، زۆر یاریەکی خۆشە. ئەوانی کە شێوازی یاری Ori یان کردیە Ori ئەوانە دەزان کە ئەو شێوازە map ە ئێستا بیتە مۆدل لە یاری 2D platform ەکانیش. پێ دەڵێن. بەڵێ دەگەڕێتەوە شوێنەکان، بەس gameplay ەکی بە چێژ، چەکەکانی گولە تەقاندنی سەریع، یاریەکی سەریع پێویستی بە فکرە، پێویستی بە دەستێکی زۆر زۆر سەریع، چونکە عادەتەن یاریە 2D platform ەکان پێویستیان بە حرەکەی دەستی زۆر خێرایە، لەگەڵ ینی علاقەیەکی بینی مێشک و دەستێکی زۆر زۆر خێرایە، و cinematic ەکانیشی زۆر زۆر شازە بە 3D یە. بۆیە من لە سێمیدا دەنێم و بەڕاستی زۆر زۆر چێژم لێبینیوە. دەستەکانت خۆش مامە. بەڕای خۆم ئەو یاریە 2D یانە من نازانم هەر ئەیانکەم ناتوانم بە جدی وەریان گرم لە ڕووی چیرۆکەوە کە ئەیانکەم نەوعێکن تر نازانم بۆوە. وەڵای من زۆرم حەز لە یاری 2D 3D لەو شێوازەیە تو پێدرن 2.5 شتێکی وایە Inside ە ئەوەیە زۆرم پێ خۆشە. ماماکەم تۆ کێس کێشە و لە چیرۆکەکەیە کە چیرۆکی کە ئەگەیتە کۆتایەکە نازانی چی ڕوویاوە یان وەڵامێکی تەواو نایەتێک، بەس کێشە و لەگەڵەوە هەیە یان چێژ لە چیرۆکەکەی بەسەرەوە نابێ بۆ هۆی game یان شێوازی gameplay ەکەشە بەدڵ نییە. نا gameplay ەکە یعنی نەوعێک هەستەکە یاری ئەەکەیت سە بەعزێک یاری هەیە من ئەمە نتیای قوڵە بیت و هەست ناکە یاریەکەیت هەستەکەی لە ناویایت کاکە کورتی پێتان یاری ئاکام بۆ لەم سەرەوە من سەیری یەکەم. ئاسان حەزی لە یاری قورسە یاری نا ئاسان نییە. مەبەستم ئاسانی مەبەستم لەوەیە ینی کۆنترۆڵکردنی زۆر زۆر ئاسانە نەک مەرحەلەکان ئاسانە بیان بڕی کۆنترۆڵکردنیان ئاسانە ئەمە ئاکامان زیاتر دەینی سەر و پرچە لە دەستی زۆر زەحمەتە. مەخوا مامە یاری indie کەسێک بەد بە جدی مسا من تێگەیشتم بە تەواوی تێگەشتم ماماکەم ماماکەم شەغەفی نییە دەردی عەرەب بڵێن حەزی بۆی نییە شتێکیش حەزە بۆی نەبێ ناتوانانی تامی لێ بکەی بالفعل شاوڕام لەگەڵ ئەو قسەیە کابرا وەکو بڵێن حەزی لێی نییە بۆیە ناتوانێت بگاتەوە ئاستی بڵێ تێکەڵاو یاریەکە بەڕێیەکە. بڵێ. دەستان خۆش مام ئاکەم دە هەر خۆ ژمارە دووی خۆتمان پێ بڵێ بۆچی لە ژمارە دوو دادناوە ناوی یاریەکەش چیە؟ ژمارە دوو لای من Halo Infinite ە. بەڕاستی زۆر ئافەرم بۆ Halo، تەوەقعی ئەوەم لێ نەئەکرد، یعنی یەک ئیشیان کردووە بۆ کۆمپیوتەر، هیچ یاریەک هەتا ئەم دەقەیە ئەو شێوازە یاری FPS دروست نەکردووە. ئەمەنەی setting تایە دەستکاری بکەی لە ناو Halo Infinite ا، یعنی عەقڵ جامە بێ. زۆر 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 ئافەرین بۆ کۆمپانیایە. ئەتوانم ئێستا بڵێم باشترین یاری FPS لەسەر کۆمپیوتەر، یعنی input lag و شتی چی شتی وام بە حیاتی نەدیوە بەڕاستی. ئەوانەی کە خەریکی کۆمپیوتەرن و خەریکی frame ی بەرزن بەڕاستی سوپاسی Halo کەن، ئەگەر بچنە بەشی multiplayer و یاری پێ بکەن شتی وام نەدیوە بەڕاستی. و لە ڕووی open world ی شوانەکە ئەم هەنگاوەیان نابوو یاری open world ێکێکە لە باشترین open world ەکان تا ئێستا کردبێتم، چونکە تووشی دووبارە بوونەوەت زۆر زەر کەم ئەکات کە قورسە بۆ یاری open world. یەکەم جار بە لەسەر پێ شەڕەکەی، دوای ئەوە بە سارە، دوای ئەوە بە تەیارە، شتەکانت دایم بۆ ئەگۆڕێت. چەند مەرحەلەیەکی تایە کە دووبارەن، من بەس ئەو گلەیەم لەسەر هەبوو بۆیە نەچوە پلەی یەکەمەوانێ وەکو Halo. ئیتر من زۆر زۆر سوپاسیان ئەکەم کە ئەمەنە گرنگیان بە کۆمپیوتەراوە، چونکە لە ئێستایا کۆمپیوتەر عادەتەن ئیهمال ئەکرێ کە یاری بۆ دروست ئەکرێ. port ی Resident Evil ی Resident Evil نا Final Fantasy حوتی remake کاتە سەر کۆمپیوتەر، بڕۆن سەیری ڤیدیۆکان کەن کە چۆن port یان کردو بۆ سەر کۆمپیوتەر. بۆیە من زۆر زۆر سوپاسی Microsoft دەکەم و ئەمە بوو وای کرد کە ئیتر بڵێم Xbox ئەم ساڵی بردەوە بەڕاستی. دەستەکانت خۆش. ژمارە بۆیە ماماکەم لەمە دوارچێکی وت پێشەکی باوەڕی پێ مەگەن. تازێک ساعت ئەو قسەی بە Halo وت ئێستا شەڵێ ژمارە دوومە. مامە حەمە بفەرموو ژمارە توی دووی تۆ چییە و بۆچی لە ژمارە دوودات ناوە؟ وەڵای یەک و دوو لای من هیچ فەرقی نییە لەم ریزبندی کە دامناوە وەکو یەک ئەگەر بە دەرەجە بێ ڕێک وەکو یەک دەنگیان پێم. San Andreas. ئاڵا خۆشە جا San Andreas لە دووەمانە بێ کێ دانێم؟ گاڵتە شت نەکەی. نەکەی. پاکەم نانا ئەوانە نا ئەو یاریانەی کە پێشتر هەبوو نەنا لەو لیستیان نابن بەڕاستی چکە ئەو ئەزمونە و نایەت ینی بە جدی کە کورە کێشەشی بڵێ ئەمەی تر یاری نا وەکو کێشە من کێشەم نەبوو لەگەڵی بەڵام وەکو ئەوەش هەر ناتوانم ینی دەنگی پێ بم بڵێم ئەوە لە 2021 ئەو یاریەم کرد چکە پێشتر ئەزمموی یاری بوو ناتوانرێ تام یەکەم جارە بە بەڵام لە comment خەریکە spoil ەکەن Resident Evil ی Village لە ڕیزبندی دووەم دانم کە یاریێکی زۆر سەرنجڕاکێشی شاز بوو. بەڕاستی چیرۆکێکی نایابی هەبوو، gameplay ێکی نایابی هەبوو، Resident Evil ی بوو. باشە کاکە player ی کۆنی Resident Evil نی بۆیە Village ە بەدڵە. چۆن و چۆن چۆن عیب و Resident Evil و FPS یان نەوتوە. ئەوە خۆشی ژمارە یەک دایناوە دەستی کەشوە. ئەزما بڵێم بەردەوام بە. بەڕاستی Resident Evil ی Village یاری بوو. زۆر چێژم لێ بینی زۆر بە گەورەشی ئەبینم ئەو یاریە لە ڕووی چیرۆکەوە کە توانی چیرۆکەکەی یەک بگرێتەوە شتی تازە لە چیرۆکەکە و باتێ لەسەر چیرۆکە کۆنەکەی کە ئەوە خۆشترین شتە لە ژیانی یاریکردنما کە ئەبە و تێکەڵی تیاابێ God of War یش کە زۆر زۆرم خۆشەوێ بۆ هۆکارەیە کە ڕێک چیرۆکە کۆنەکەیەنن شتی تازە لەسەری ئەدەنێ و لەسەری بەردەوامە بی خۆشترین شت بوو لە Resident Evil ی Village ا بینیم زۆر زۆر چێژم لێ بینی. ساڵی 2021 زۆر جوانتر کردم Resident Evil ی Village هەموو شتێکی perfect بوو ئەو یاریە تەنها ئەوە نەبێت کە بڵێم مێشکمی حەپەسا بووم بە دیار یاریەکەەوە هەموو ئەم شتەکە لەویا ڕووە ئەموو کورە بابە نابێشتی وای تیاابێ بۆ خاتری خۆ ئەوە سەقەتە تۆزێ چوومە ولاترەم و ئەڵڵا ئەو شتەی زۆر میبی ئەو کێشەی وای کە لە یەکەمیشی دانەنێم کە تەواو مێشکمی هەڵگەڕان بۆ تاوەکو گەیشتمە کۆتایی کە گەیشتمە کۆتایی ئینجا زانیم ئەو یاریە زۆر تایبەت و سەرنجڕاکێشە من زۆر زۆر چێژیشم لێ بینی وەکو کردنی وەکو سێرکردنیشی تەواوی ئەڵلقەکانم لای کاکزانەوە کاکە ژیر و کاگاکانمیش سێر کرد کە بە live کردیان چێژم لەی هەرسێکیشیان بینی تاکە یاریشە لە ژیانمە کە لە ئەوڵەوە تاکو ئەخیر لە کەناڵێکی تر سێرم کرد بێ هەم کوردی بێ هەم ئینگلیزی زۆر چێژ بەخش بوو بەڕاستی شاز بوو. حەق دەستەکانت خۆش ژمارە ئانی کۆن نیت. دووی دەژمارە یەکێتی من ئەمن ئەمنۆ پێشبینیاکەم ئێستا خۆمەزانم دەستی کەش مامە میر ژمارە دووی تۆ چییە بۆچی لە ژمارە دوودات ناوە؟ من لە ژمارە دوو یاریەک بوو لەو باوەڕیان نەبووم لەم لەم پێشەیا داینێ من لەو باوەڕیاشا نەبم بەو شێوەیە چێژی لێ ببینم بە چاوەڕوان مەگر ساڵی پاری شتم کەم یاری چاوەڕوان یاری Far Cry شەشە. تەبعەن یاری Far Cry ش ئەوەنە چێژم لێ بینی ئەوەنە چێژم لێ بینی وتم باشە من New Dawn م بە زۆر تەواو کرد Far Cry پێنجم هەر بێزار بووم لێ خوایە گیان ئەمە بۆ نە چێژم لێ بینی بەڕاستی ئەتوانم بڵێم لە ڕووی چیرۆکەوە چیرۆکی ناڵی زۆر زۆر قوڵە و زۆر زۆر شتێکی زۆر تایبەتە بەڵام هەنێ ئەجندایان باسە کرد کە لەوانەیە لە هەر لەگەڵ هەنێکیانە هاوڕا نەبم بەڵام لەگەڵ هەنێکی تریا هاوڕام ئەوەشم پێ باش بوو دوێنێ وتم وتم کاتێکە مامە ئاکام و مامە ژیریش review یان کرد پێم خۆش بوو هەنێ نوقتەیان باس کرد بەڕاستی هەنێ شتی باسە کرد کارکتەرەکان هەنێ قسەیان فرەیە لە هەنێ شوێنە دوای بیری لێکردەوانێ بەڕاستی ئەم قسەیە ماناکی گەورەی هەیە بەڵام لە بەشەکانی تری Far Cry نا چوویتە دوورگەیەکەوانێ و کابرایەکی خراپەکاری و بڕۆ ڕاست لێرەش ئەوە دووبارە بوانێ بەڵام بەڕاستی لە ڕووی چیرۆکەوانێ و لە ڕووی مانای خیانەت و برادەر و هاوڕێیەتی و هاوپەیمانی و شۆڕش و ها زۆر شتیان باس کرد کە چاوەڕوان ناگر Far Cry شتی وا بکە یان Ubisoft بیر لە شتی وا بکاتەوانێ و جیانەکە زۆر قەرەباڵغ بوو لە هەر شوێنەکە شتێکی تایبەتی تیا بوو ئاژەڵی زۆری تیا بوو سیارەی فڕی و ئیتر هات بەلەمی فڕی و ئەو ئاژەڵانی کە ها ئەو تیمساحە زۆر عجیب ئاگاو لەو jump ە بوو عجیب بوو بەڕاستی ئەو ئێستاش کە تەواوم کردو چیرۆکەکەی هەر ئەڕۆم و یاری پێەکەم بۆ نمونە هەنێ شوێنێ نەگەڕاوم هەنێ mission ی لاوەکی هەنێ mission ی لاوەکی لە mission ی سەرەکی خۆشتر بوو ئەوەی ڕەخنەم لێ هەبوو یارەکە دووبارە بوو mission ەکان یعنی هەرێک لە mission ەکان لە بەشەکانی تریشا بینیمان بەڵام هەنێ mission ی تریشی کە ئازادی پێبەخشی بە شوێی stealth یاریکەی بە ئاشکرا بڕۆ یان stealth ئینجا customize کردنی چەکەکان و ئەو جانتایی کە پێوە بوو Supremo سەد دانێ هەواری Supremo زۆر عجیب بوو بەرەبەرە upgrade دەکرد و تایبەت بوو بەڕاستی چاوەڕوان ناگرت بۆ شوێ تایبەت بێ بەڵێ هەنێک کێشەی تری هەبوو بەڵام بەڕاستی زۆرترین یاریە لە ساڵی 2021 چێژم لێبینی بێت یعنی لە پلی یەکەمی زیاتر چێژم لێبینیوە بەڵام پلی یەکەم تایبەتە لە هەمان کاتیشا بەعزێ هەزەلیات هەیە لە بەعزێ یارییا بێت ئیزعاجەکە بەڵام لە Far Cry شەشا شتانی تای بەکارات و بۆ نمونە سەگەکەی کە قاچیشکا بوو یان تیمساحەکە یان شەڕە کەڵە شێرەکە. ئەمانە هەزەلیاتن بەڵام وا گونجاندویانە حەزێ لێ کلتورەکەی دەگونجا. بالفعل وەخوان جیا بڵێن جیان کارلۆ من حەزم جیان کارلۆس بەسی ئا جیان کارلۆس بەسی بە جدی ڕۆڵەکەی زۆر جوان بوو ڕاست دەرکەوتنی و ڕاستەوخۆ لەگەڵیان نەبووی بەڵام هەنێ قسەیە کرد هەنێ وتی ئەوت کە با بڵێن لەگەڵ کوڕەکەیا بوو زۆر زۆر تایبەت بوو ئەڵێن ئەو شێوەیە نەبوو یان تەنە ناویان بەکارێناوە بەڵام من بەڕاستی ئەتوانم پێتان بڵێم تەنها دەرکەوتنی لەگەڵ سینەکان و ئەو قسانی کە ئەیکرد کە بە چیا تێپەڕیوە تایبەت بوو. دەستەکانت خۆش مامە زانا دێمە لای تۆ ژمارە دووت چی بوو لە 2021 وەکو top game و لەبەرچی لە ژمارە دوو دادناوە؟ ژمارە دووی من دەبا یەک بیت بەڵام شتێکی تر هەیە نایەڵێ ببێتە یەک Halo Infinite. Halo Infinite من خۆم لە زنجیرەی Halo لە یەکەم ڕۆژەوە لەگەڵم لەگەڵ لە 2002 من زوو original م کڕی Xbox بووە بە Halo یەکەم یاری دەستم پێکرد و عەشقی بووم یەکسەر ئەنجا بەتایبەتی Halo ی دوو تا ئێستا یاریک نەبوو کە جێ Halo ی دوو بگرێتەوە لە لای من بەڵام Halo Infinite ئافرین بەداخەوە هەندە کورت بوو حەزم دەکرد درێژتر بی لەگەڵ وەی کە mission ە لاوەکیەکانیشم کرد هێشتا پێم خۆشتر بوو درێژتر بێت تەبعەن Halo یەک لەو شتانەی کە بێگومان ئەو بەشە زیاتریش ئەو هەستت پێ دەدا چی هەست پێ دەدا empower دەکە empower ینی هەست پێ دەدا کە تۆ ئەرکێکی زۆر لەسەر شانە responsibility ەکی زۆر زۆر لەسەر شانە کە تۆ مرۆڤایەتیت هەموو لەسەر وەستاوە spoiler ناکەم بەڵام ئەوە باز دەکەم ئینجا ئەو Halo ی ئەو شتەی زۆر بە جوانی کردبوو تەبعەن وەکو کاگاکان منش باسی کرد بدایەتیش ها ڕەخنەی هەر گوتم لەگەڵی نیمە open world یعنی ئەوە لەبەر چی؟ لەبەر وەی ئەمن ئێستا باسی Far Cry پێنجی کە تەبعەن Far Cry پێنج زۆر ئیزعاجی کردم یەکێک لەو یاریە open world انە بوو کە زۆر بێزاری کردم و لەبەر وە شەشم ئێستاش وا ئێستا لەبەر جەماعەتی ئەوە هەردەم کڕی هەم هەم یاریەک story من دەکەم بەڵام عجەلەم لی نەکرد زۆر لە پێنج داغ ببووم زۆر بە بێتاقەتی کردم بەڕاستی هەر لە کۆڵم کردەوە ئینجا Halo Infinite تەمەشا map ەکەی بکە یعنی زۆر خۆشە لە map ەکەی کە open ە هەست دەکەی کە دووبارە بوونەوەت نییە، کە لە شوێنێک دەڕۆی ئیشت زۆر بە شوێنە کۆنەکان نابێتەوە و ئەو fast travel ەکانیشی زۆر جوانە لە زۆر بێتام نییە لە هەموو شوێنێک کە بێت و ئەسڵەن mission ە لاوەکیەکانی ئۆندە زۆر نییە ئیزعاجت کە کەمە یعنی زۆر خۆشە مەنتەقە کە open ی دەکەی دەکەیەوە تەمەشا دەکەی بەس ئەوانەی دووبارەیە زیاتر mission ە لاوەکەکانی دووبارەیە بەس هەر حەزت لێیە وات لێ دەکا کە emotion ت بێتن عاتیفەت لە بۆی بێ بڵێ با بچم ئەوانەش ڕزگار کەم با بچم ئەو outpost ەش ڕزگار کەم با بچم ئەوەش بکەم هەتا map ەکەی جوان کەم یعنی map ێکی پوختی هەیە چڕی هەیە و تامان لەو شتانی لە ڕووی gameplay ەوە لە ڕووی soundtrack ەوە Halo هەمیشە لە ڕقم یەکی من بووە لە کات شەڕەکان بە تایبەتی و ئەو ghost ەی کە هەیانە تەبان یەک ڕەخنەم هەیە لە Halo بە گشتی لەوەتی هەیە Halo ئەو vehicle ەکانی کە بەخۆیان هەیانە جەماعەتی USNC یا بەڵێ ئەوەندە قوتی نییە ئەو هەندێک ینی agility نیە نە کاک وەنیە کاگاکان بەرامبەر ئەو vehicle ەکانی کە Banished ەکان هەیەە بە تایبەتی Ghost تەبعەن Halo یعنی Ghost لەلای من ئەو سارم کە پێ دەبێت تەوا ینی ئەوە کە مانتۆڕەکە دەفڕی Ghost ی پێ دەڵێن ئەوە ئەوە لە Halo یەکەوە من بەبێ ئەوە یاری ناکەم هەر خواخوا لە دووی دەگەڕێم دەگەڕێمە تاوەی دەدۆزمەوە کاوەت پێ بوو تەواو لۆ خۆت هەموو شتێکی ئەوەی کە دەفڕی ناهاوی کەمێک خوڕینەکەم زۆر زۆر بەدڵ نەبوو نازانم ڕێک والله ژیر ئەگەر ڕابێ ئەمن هەر یەکەم سایەقم لەوە یەکەم سایەقم لەوەی یعنی زۆرمی تارەکەی هەندێک ئەوەیە بە هەندێکەوە بەس هەر ناشکێ هیچی نایە زۆرمی ینی ئەوەت پێ بوو خلاص کەس ناهێلی بەبێ ئەوە زۆر Voyager تاریک تیا ناوی Voyager ە گەشتی ئەبێ side mission ەکان هەمووی تەواوی تقریبا. هەمووم تاوا نەکردووە هەر هەمووم تاوا نەکردووە. بگەیتە ئەوە سارەکەی خۆت لەبەر چاوەکەی. وەڵی زۆر مهمە وەڵی open world یانی Halo و ئەو شتەی زۆر خۆشما کاگاکەم منطقێک تەواو دەکرد ئەنجا لە map ەکە دەچێ خوارێ پێویست بۆ نەبوو ئینجا دەڕۆیە لایەچکە وەوە نەبوو هەموو لە بەردەمت یەکسەر بڕۆیە هەموو شوێنەکان و بگەڕێەوە دووبارە بوونی هەبی. بەڕاستی ئافەرین و وەکو کاکە ژیری زۆر لە باسی کرد کۆمپانیا ئەوە سەرەتای بوو لۆ دەستپێکێکی نوێی Halo ینی شەقاوێکی نوێیان هاوێشت بەس ئافەرین بەڕاستی Halo لە داهاتوو لەوەی ئێستا هەیە گەورەتر دەبێت هیوادارم. دەست خۆش مامە زانا من لە شتێک نەبیر کرد لەسەر Halo باسی کەم مێژەوە بوو یەک کێشەی بچووکم لەگەڵی هەبوو لە review ەکەی خۆشم باسم کرد ئەویش مەرحەلەکانی ژوورەوەی زۆر بێک دەچوو تۆزێک دووبارە بوو. mission ەکانیش دووبارە بوو ئەو شتێک کە دەشیکەی تۆزێک دووبارە بوو ئەوانەی کە لە ژوورەوە بن ناو باڵەخانەکان بەڵام ئەوانەی دەرەوەی وەک مامەزانە وتی هەمووی جیاواز بوو level design یان زۆر زۆری فەرق بوو ئەگەر نا یاریی زۆر زۆر نایابە تکا دەکەم جەماعەتی Xbox یان PC Halo لە قیس خۆتان مەدەن زیارێکی زۆر نایابە. خۆشەویستان. وەکو free ش وایە وەکو free ش وایە بە ساقەی خوا بم. ئێ free یە Game Pass دەبێ دەیتوانی بیکەی free یە. Multiplayer ەکەی هە free free یە بێ Game Pass یش. خۆشەویستان ژمارە دووی من یاری Resident Evil Village ە. هەوادارێکی زۆر گەورەی یارەکانی Resident Evil نیمە لە بەرەوەی لەگەڵ یاری زۆبەتان live ەکەتان بینیوە من تەنها live ەکەم پێتاو نەکراوە مامە حەمە مامە حەمە بە دەنگ لەگەڵم نەبایە من نەدەوێرام بچمە هەموو شوێنێک تۆزێک لەگەڵ یاری ترسناک کێشەم هەیە بەڵام Resident Evil Village بەڕاستی ئێستا بە نیگایەکی دیکەوە سەیری Capcom دەکەم و ئێستا خەریک هەموو یاریەکانی Resident Evil تەواو دەکەم. من یاریەکەم زۆر زۆر بەدڵ بوو لە ڕووی level design، لە ڕووی boss fight ەکان، لە ڕووی gameplay و لە ڕووی چیرۆک. زۆر خەڵک کۆتاییەکەیان زۆر زۆر بەدڵ نەبوو یان پێیان بوو تۆزە ناتەواوە. من کۆتاییەکەشم زۆر زۆر بەدڵ بوو کە spoil ناکەم بێگومان، بەڵام زۆر زۆرم بەدڵ بوو و توانیە عین Capcom ئافەر بۆ Capcom بە پیشاندانی Lady Dimitrescu ی توانیان gamer بە شێوەیەک ڕاکێشن کە وەمازان Lady Dimitrescu هەموو شتەکە، بەڵام لێتان spoil ناکەم بێگومان، بەڵام چیرۆکی زۆر زیاتر مایە لە جگە لە Lady Dimitrescu. کەسی marketing team ەکە تەنیا marketing ە لە بۆ Lady Dimitrescu کە شتەکی باشەوە لامان کاتیشان دەخەڵاتەکە خەڵاتەکە شەرە بردیەوە. خەڵاتەکە شەرە بردیەوە کو باشترین نواندن. ئەکتەر. کاراکتەری سەرنجڕاکێشی تێدا بوو. دەستخۆشی لە Capcom دەکەم بە هیوای ئەوەی Resident Evil 9 کە کۆتا یاری دەبێت لەو trilogy ە و لە saga ی Resident Evil ی لە هەمان ئاست بمینێنەوە، بەرزتری بکەنەوە، شتی باشترمان پێشکەش بکەن. خۆشەویستان دێینە سەر یارییە گەورەکە، ژمارە یەکی هەمومان. پێتان وایە ژمارە یەکی جارێکی خۆتان بنووسن جەماعەتی comment، لە comment بنووسن ژمارە یەکتان top جەماعەتان چییە؟ ئەوەی like ی live ەکەی نەکرێت تکا دەکەم دوگمەی like دابگریتن. ژمارە یەکتان چی بوو؟ ئەمە هەرچیەک ئەڵێن لەسەرتانەکەوێ بۆیە بە ئامانەتیەوە بینوسن لە چاتا. کاگاکان قسە لێتان تووڕ ڕابێ ئاگدار بنا. وڵی من یەیشان ورد یەکسەر بە قورا. ئەوەی تۆ دیارە ئەوەی تۆ ئەوە نەبێت. ئەوە نەبێ ئەمان مامە حەمە تۆ هەر کە وتێ Resident Evil Village دووەمە ڕێک زانیم و یەکەمە چی. ماماکەم لە تۆ دەمە دەست پێ بکەم بەس پێشەوەی تۆ بیڵێ جەماعەت جەماعەت پێتان وایە ماماکەم چی هەڵدەبژێرێت؟ چەندە هەڵبژاردنێکی زۆر زۆر یەک hint تان hint ێکتان ئێمێ ناوەکەی ژمارەی تایە لە بڤی ژمارەی تیا نییە ناوەکەی ژمارەی تایە. Takes two. پێشم وتن. It takes two. It takes two. ئەوە زارا دەڵێ Takes Two ە، من ئەڵێم Resident Evil هەشتە. من Resident Evil Village ە. Resident Evil Village کوا ژمارەی تایە بێ با Resident Evil هەشتیش خوا هەشتەکە حسابە تر نازانم. زەکا بە هەشتە خوێندێتەوە. سیقەو نەما ماماکەم سیقەو نەما هەڵمان مەخەڵەتێنە بەم قسانە دەستی تەواو. کەشفە، دەستەکەی کەشفە. ماماکە بفەرموو ژمارە یەکت چییە لە 2021؟ وەڵی Resident Evil Village ە. زاری دەستی کەشفە. طبعا بە هەمان شێوەی God of War جارانیش fan ێکی Resident Evil نەبووم لەبەرەوەی هەمان شێوەی God of War ی تیا بوو تۆزە یابانیانە دەرەکەوت بەس لەم ئەخیرانەیە یاریەکە زۆر جدیتر بوو لە Resident Evil ی حوتەوانێ remake ەکانیش کاریگەری زۆر Resident Evil ی حوتیان بەسەرەوەیە فەرق و جیاوازیان زۆرە لەگەڵ بەشە کۆنەکانیانە. من زۆر زۆر زۆرترین متعەم لە Resident Evil Village بینی بۆیە لە پلەی یەکەمایە زیاتر لە Halo Infinite متعەم لێ بینی ژینا ئەویش بێگلەی نییە گلەی من لە سەرەتای چیرۆکەکە کەمە spoiler نییە بۆچی یعنی بە Ethan یان نەوت بگلەیەکە گلەیە گەورەکەی من لە Resident Evil Village ئەوەیە بۆچی پێیان نەوت ئەمە چیە ئیبات و مەیە دوام کە کارە سوورە زای دواتەکەیە ئیتر ناڵێن تۆزە ئیهمالیان لەوەیە کردبووە ژینا بەعام یاری بوو ئەتوانی پێی بڵێی video game ێکی کامل. شاز بوو زۆر. دەستەکانت خۆش. DLC ماوە DLC. مامە مامە ئاکامی Resident Evil Village ە. مامە حەمەد دێمە لای تۆ. پێت وایە ئەوە خەڵکی نا جەماعەتی comment یەڵا پێتان وایە مامە حەمەد چ هەڵدەبژێری؟ ئەڵڵا هەر لە بەیانیەوە کەشفیان کردووی من هەر لە بەیانیەوە کەشفیان کردووە. مامە حەمەد فەرموو. وەڵای بڵێم چی خۆشترین یاری کە لەم ساڵ کردبێتم زۆر چێژم لێی بینی ئەویش یاری House of Ashes بوو بە جدی سەرنج ڕاکێشی نایە بوو. بەداخ. بە جدی یاریێکی سەرنج ڕاکێش بوو من زۆر زۆر چێژم لێ بینی هەم لە ئەدی بۆمان پێمان بۆمان بڵێ باس بەرچی، زین بۆ. بەرچی. ئا بۆمان spoil نا نەکەیشتیوە. ئەو یا ئەو یاریە وەڵای زۆر مەدحی دەکەن زۆر زۆر مەدحی. بیرۆکەکەی ئا بیرۆکەکەی زۆر زۆر جوان بوو کە ئا، باسی چیرۆکێکی کرد لە سەرەتاوە بۆ چەند سەربازێک کە بتوانێن. بچنە شوێنێکەوە ئەوەی ئەوان تەسەوری ناکەن بیبین. یعنی زۆر فلیمی بوو، دراماتیکی بوو، زۆر شێوازی یاریەکە زۆر دراماتی بوو. تەبعەن خۆشی هەر شێوەی cinematic بوو یاریەکە، یعنی مامە ئەوە نەبوو gameplay تەواوەتێ. بەشەکانی ترم نەکردووە، نا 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 نا. لەگە لێرەیە. بۆیە خستووتە پلەی یەکەمەوە. ئێ فەرموو. نا ئاخە سێ دیکە، یعنی بەشەکانی تر بەشەکانی تر ئەزانم چۆناییە و تۆزێک یاریم پێ کردووە، یعنی ئەوە نییە بڵێم هەر بە هیچ شێوازێ نەمکردووە، بەڵام ئەوە نییە لە سەرتا تا کۆتایی هەموو یاریەکەم بەشەکانی کەەوە نییە، ئاگادار بن، چونکە ئەوانە ئەزانین چیە مەبەستی ئەو، مەبەستی ئەوەیە کە بیرۆکەکەی من ئەوەیە کە ئەچوون بۆ شوێنێک و ترسناکی تایە و شتێکی لەو شێوازێ و بەشەکانی تریش ئەوەیە ڕاستەکەی، بەڵام بەشەکانی تر کە لە سەرتاوام کرد ئای نازانم ئەو چێژی پێ پێنایام کەم پیانم و چیرۆکەشی زۆر جوان دایان ڕشتە بوو، multiple choice ەکانیشی هەر زۆر باش بوو هاوشێوی بەشەکانی پێشتری، بەڵام یەک سانی حەزم ناکرد یاری بەجێ بڵم. خێراترین یاریشە کە لە کەناڵی حەمە کوردش کرابێ، ڕۆژێک پێش بڵاوکردنەوەشی بڵاو کرایەوە، ڕۆژێکیش ینی ئەبزام یەک ڕۆژ ئەوە زۆر خێراترین یاری بوو کاکە بەخوا. view ی زۆر کاکە، با تەواوی گەیم view هەیە. نەبەخوا نەبەخوا زۆر خۆش بۆیە لە لیست یەکەمیشا دامنەوە لەبەرەوەشە. خۆشیەکەشی چی بوو بەجێی نایە نەتوانین بەجێی بێڵێ، وەکو مدمین مدمینی ئەو یاریە ببوو. بە خێرایش دووبارە یاریەکەم دووبارە کردەوە بۆی کە بە شێوازی جیاواز بیبڕم، بەڵام وابزانم کاگاکام زۆر باشتر بوو لە من، یەک نەفەری لێ مرد، من زیاترم لێ مرد. دیارە خۆی لە trailer یش پێتەڵێ. ئەنا هەموو کۆمپانیا یاریەکانی مردنەکان لە دەست خۆتە. خۆشەکەشی چی بوو؟ یەکێکی تریش لەو شتانەی کە زۆر خۆش بوو لە یاریەکە چیرۆکی mythology یانەشی. لامدە لامدە لامدە. بۆ من هەر بەپەلە لام بر. باسی mythology ئەو کۆنە شێکرد خۆش بوو، یانی تۆزێکم هەر لەسەری خوێنم چکەم عادەتەن زۆر حەزم mythology و ئەفسانە و شتانەیە، ئەویش هەر چێژی زیاتری پێبەخشیم و زۆر قوڵ بوومەوە لە یاریەکە، یاریکی سەرنجڕاکێش بوو. دەستەکانت خۆش، دەستەکانت خۆش مامە. تۆ هەواداری فلیمیت؟ وڵی 3 ساڵە سێ دوو فلیم کرد. هاوڕێ پێتان وایە جەماعەت مامە میر چ هەڵەبژێرە ژمارە یەک؟ مامە پێش قسە بکەی، یاڵا comment، مامە میر ژمارەیەکی چییە؟ هەڵێ بژێرم قسەیەکەکەم. تۆ من لەبەرۆ ڕەخنەم نییە ئەبڵە لە یاری هەڵی بژار، دەست خۆش مامە محەممەد، بگرە پێم خۆش مامە محەممەد یاری هەڵبژار کە جیاوازە، خەڵک چاوەڕوانی ناکرد. مامە حەمە لە ڕووی چێژەوە باسی کرد، وەک بڵێ باشترین یاری ئەو من فیفاشم یانی کە داناوە لەبەر چییە؟ ئەم ساڵ ئەوە چێژی پێ درۆ لەگە خۆمان ناگەم بڵم ئەمەیان پێم خۆش، مەبەستم ئەوە زۆر بەدڵم بوو. دەست خۆش، زۆر بەدڵم بوو. یەکەمی من فیفا. یەکەمی من دیارە. یان Resident Evil. یعنی تو قورعان تو خوا عیب ناکەی. گلە یەکسەر لە من کرد. ئەم هەموو یاریەم تەواو کردووە پێم بڵێم فیفا باشترین یاری 2021 مع الاسف. Far Cry مان هەڵبژار برام، Far Cry نییە. ئەم جارەیان احتیمالە Battlefield بێ. لا Village Village تەواو Village خلاص. کاکە زاناڵێ Village. Minecraft ە. Village ە Village ە Village ە. مامە مامە ژیر. ئەڵێن وڵای جەماعەت دەڵێن Minecraft ە، من نازانم. Minecraft 2.0. 2.0. کاکە هیچەوە کاکی وتی Battlefield ە ولا پلەی یەکەم لای من Battlefield م نەکردووە، یاری Resident Evil Village ی یان Resident Evil ی 8 بە جدی ئافرم. لە هەنێ خاڵا قسەکانی کاکەکەم لە بەشی حوتوانێ من حەزم بۆ یاریەکە بوو، توانیان بە شوێکی جوان first person shooter ێکی ترسناکی jump scare ی هەنێک شتی تایبەت بخەنە یاریەکە لە ڕووی گرافیکەوانێ تۆ سەیری وردەکارێکی زۆر کرا بوو یاریەکە. لە بەشی 8 تۆزێ ڕەخنەم لە چیرۆکەکە بوو، هەنێشت لە خواوەکیلی هێنابوویان دیاناو دیاڵە دێی gamer بەڕێیەکە، بەڵام وەڵامی زیاترمانەویست، ئەمە بووە ئەمە لێرە بووە ئەمە بووای کرد، بەڵام بەڕاستی لە Village زۆر قوڵتر بوو. ئەوە Resident Evil ی چوارە زۆر قەرەباڵختر بوو بەڕاستی، چوینە ناو شوێنێکی زۆر جیاوازەوە، جیهانێکی نیمچە کراوە تا حەدی ئەتوانین بڵین، وردەکارێک یەکجار زۆر، یعنی ئەچوومە ناو خانوویەکەوە ناو ژوورێکەوانێ، یعنی ئەو ئەساسی دانراوە ئەو قەنەفەیە، یعنی ئەو بەتایبەتی دایانناوە لەگەڵ ژینگەی ئەو سەردەمەشە ئەگونجا، لە custom کردنی چەکەکان و شتێک تێنا و فرۆشتەوانێ و کارکتەرەکانیش تایبەت بوون بەڕاستی. تەنها ئەوە نەبێت. تۆزە چیرۆکەکە موبالەغەیەکی تێدا بوو، هەنێ شت بە پێ وەڵامان، هیوادارین لە part ی نوێمە پێمان بڵێن بۆ بوو، بەڵام بەڕاستی تایبەت بوو یاری Resident Evil ی Village باشترین یاری بۆ کە لە ساڵی 2021 کردبێتم. ئەگەر ئەو سیاری تریشم کردیا لەوانەیە هەر لە پلەکەمە بوو، بەڵام با بڕیار نەین. ئەو یارانەی کردووە باشترین بووە. گەورە بوو، یاریکی زۆر گەورە وەڵای گەورە بوو Resident Evil. دەستەکانی آه، کاپ خراپ خۆش نەبوو. بوو. خراپ نەبوو. مامەزانە بێمە لای تۆ جەماعەت، پێتان وایە مامەزانە چە هەڵبژێرێ بۆ ژمارە یەک؟ ئەرێ مامەزانە دەستی Village ی کەشفە. نەوت وایە؟ دەستی کەشفە خۆ من نەزانم چییە دەستی کەشفە. سێ نەفەر Village. کاکە ڕاستە ها لێتان spoil ناکەم چی هەڵبژێری، بەڵام یەک شتان پێ دەڵێم لە live stream کاتێک خۆی یاریەکەی دەکرد بە live stream وتی ئەوە باشترین یاری ساڵمە. هەر خۆی وای وت. ئەخوا لە بیدایەتەکەی وای وت باشترین یاری ساڵمە، هیچ ئەولا لای تێدا نییە. نانا Halo م گوت جەماعەت، Halo نییە. PUBG بەرە. Battlefield تاواگەم Battlefield. Village. هیوایەتی Battlefield دەکات. Trilogy. تاوان من Village، بەڵام من ئەگەر کەسێک باسی Resident Evil ی بکات و بڵێ first person ەکان و هەفت و هەشتی باشترە لەوانی دی، بە من بیخنچێنم. ڕۆژێک تایبەت دەچمە سلێمانی لێرەوە لە بۆ کاکە میر و کاکە ئاکامی، دەبی هەردووکان دانیشم ئللا قەنعاتیان پێبینم کە first person ی Resident Evil ی باشتر نییە لە third person ەکانی. ئەوڕیان دیاری ئەگەر ڕاهات بووی لە شێوازێک کاکە میر قسە دەکرد. بڵێ. کاکە زانەیە کە دوو کەوانم بەرێ بەسی، من fan ی یاریەکە نیم و لە کاتی خۆشی لەسەر PlayStation 1 نەم ئەکرد، حەزم پێی نەبوو بۆ جۆرە یاریە، بەڵام ئافرین کە Capcom لە حوتا منی ڕاکێشا بۆ یاریەکە. فقط ئەوەیە من بەشەکانی ترم نەکردووە. نەم کردووە. ئەوە هەدەفی Capcom بوو کە جمهورەکی نوێ ڕاکێشی، چونکە جمهوری لەدەستدا لە پاش شەش کە کرا ئاکشن، کە Resident Evil بووە ئاکشن، کە director ەکە تێکیدا لە پاش ڕۆشتنی شنجی میکامی کە ئەو Resident Evil ی جوان کرد. تابان لە Resident Evil دوو کە یەکێک بووە قەدیم، دوو قەدیم و چواریش کە شنجی میکامی بوو کە ڕۆی ئێستا بۆ خۆتەنزان لە Tango Games ە ئەو Evil Within دروست دەکا. بەڵێ. کە ڕۆی ئەو پێنج و شەش بووە قەشمەرخانە، بووە ئاکشن، تێکچوو. Capcom متمانەی Resident Evil ی دەستدا، نەیزانین چۆن بێتەوە، ئینجا بە شێوازێکی نوێی داڕشت بۆ جمهورێکی نوێینە. هەم جارێ ها دەڵێ مەسەن بۆ نمونە کەناڵەکە ئێمەش ئەم جار دەڵێن بڕگەیەکی نوێ، مەبەستمان چییە؟ بۆ ئەوەی ها جمهورێکی نوێ بێتە ناو کەناڵمان. جمهورێکی تازەی نوێی هێنا ناو کەناڵ، بەڵام ئەوانی قەدیم لێی توڕە بوون. و من بە عام بۆ دەڵێمەوە ئێستا گەر Silent Hill یش ببێتە first person ڕقم لێیەتی. من بۆ هەڵم بژاردوە ئێستا لەبەرئەوەی کە لە حەفت کە بۆ first person زۆر ڕقم لە ئێستا، چونکە Resident Evil یاخود یاری ئەوەمان زۆر زۆر زۆری indie یەکانیشمان هەیە، یاری psychology horror مان بێتام زۆرە کە first person بێت، پێویستمان بەوە نەبوو. وایان نا کاکەمیر؟ زۆر زۆرمان هەیە کە بترسێت jump scare ی تێدابێ. Resident Evil جوانە کە character ەکان بناسی، ها لیۆن، کلێر، هەمووی ئەوی گەمەی کردبی دەزانی یەکەکە لەو یاریەی کە character زۆر گرینگە. ستایل یاریەکەیان گۆڕی. Character ئەگەر لەبەر دەمت نەبی لە پێش کامیرا زۆر گرینگ نییە گە first person بی. ئێستا تەمەشا هەمووتان باسی Far Cry تان کرد، کەس باسی خۆی خودی خۆی نەکرد. تەمەشا باسی antagonist ەکە protagonist ەکەتان نەکرد، antagonist ەکە واتە دوژمنەکان گرینگترن. لە Resident Evil Village ش وای لێ دوژمنەکان گرینگتر بوو لە character، بەڵام کۆنەکان character زۆر مهم لیۆن لیۆن بزەبت. ئەوجا وە زۆر مهمە لە Resident Evil یان لیاری ڕعب، شەرت نییە ئەگەر ئیلا first person بی بە ترس بی. ئەمە هەموو جارێک وا دەڵێمەوە، یارییەکانی کە first person third person ن زۆر زۆریش بەترسن، Silent Hill ە، Alan Wake ە، Alone in the Dark ە، یاری زۆرمان هەیە لە مێژوو ئەگەر بگەڕێەوە کە زۆر بەترسن و کە سێمە جا ئەو قەپاڵی لێ دەدا ئێرا و ملەی گۆشتەکە لێدەبەوە دیارە، یعنی زۆر زۆر جوانە. ئەنجا ئەوەی تێکدا. بەڵام بۆ هەڵم بژارد لەبەرەوەی کە چیرۆکەکەی وەڵامێکی زۆر گەورەی منی داوە، ئەوەی یەک، و دووەمیش بەڕاستی gameplay ەکی زۆر زۆر گەرمی هەبوو یاریەکە و ئەو دابەشکردنی یاریەکە بەسەر ئەو villain انە ئەو دوژمنانە هەریەکە و ناوچەیەکی خۆی هەبوو، هەریەکی چیرۆکێکی خۆی هەبوو، ئەوە زۆر زۆر جوانی کردبوو یاریەکەی، بێتام جوان کردبوو ئەو شتە. و کەشەکەی، کەشی ناو یاریەکە، environment ەکەی زۆر زۆر خۆش بوو بەڕاستی، و ئەو چیرۆکە بچووکانەی لە ناو یاریەکە هەبوو، گۆڕانکاری دوژمنەکان، هەرچەندە وچ کاکە میر گۆتی یەکەم Resident Evil ە کە بەرەو خەیاڵی چوو، هیچ معنای نییە، چونکە لە ڕۆمایە، چونکە لە مێژووی vampire و ڕۆمانیا مامە. لە ناوچەیە لە ڕۆمانیا، لە شاری ڕۆمانیا. ڕۆمانیا ئەو ناوچەیە بەوە بەناوبانگە vampire ەکان هەموو جار لەوێنە، خوێن مژەکان و Wolverine. بۆچی ئەو ڤایرۆسە لەوێ، ئەو نەخۆشیە ناو ڤایرۆسە لەوێ خەڵکی کردە ئەو شتە؟ یعنی هیچ معنای نەبوو، ینی زۆر شتەکەیان درامات دراما کردبوو، یعنی معقول نییە. وەحشەک زۆمبیەک دەرچی لە شێوازی گورگی ینی ڕاستە explain کرابوو شەرح کرابوو لە شێوازیەوە یاخود لە شێوازی vampire نزیکی خوێنمژەکان بن ئەوانە زۆر ینی هەمووی مارکتینگ بوو لۆ یاریەکە کرا ئەو شتانیان تێکەڵ کرد لە یەک یاری هەموو شێوازی وۆڵڤەرین و vampire و ئەویان تێکەڵ کردبوو کە هەندێک بیرۆکەی خەیاڵی تێدا بوو. بەڵام بەگشتی بە جدی یاریەکە چێژبەخش بوو. ئەوە گرینگەوە نیە؟ چێژبەخش چێژبەخش بوو تەمان. بەڵێ چێژبەخش بوو. ئەگەر نا وەکو fan ێکی کۆنی Resident Evil ی کە خۆشترین یاریمان لە مێژوو کە هەموو بەشەکانیم چەندین جار تەواو کردووە لەوەی یعنی ئەوە نەبوو کە من چۆن بڵێ یەکەکە نییە لە باشەکانم لەوەی خۆشتر هەیە لە Resident Evil. دەستەکانت خۆش زانا جان. جیاوازیەکی سەرەکی بۆ کاک زانا لە بینی first person و third person ە ئەوەیە کە خەڵک عادەتەن ئەگەر حەزی لێ first person بێت ئەوێ خۆی بچێتە ناو جیهانەکەوانێ بەڵام بۆ third person ئەتەوێت لەگەڵ ئەو کارکتەریا بچیتە ناو جیهانەکەوانێ. بەڵێ بەڵێ. عادەتەن لەوانەیە میریش کە حەزمان زیاتر لە FPS ەکە بێ ئەوە بێ کە بمانێ خۆمان بچینە ناو جیهانەکەوانێ. کارکتەرەکانی تیا لە خۆشترە کاکە. Fall Guys؟ نا on shoulders یعنی مەبەستمەیە over shoulder لەسەر شان over shoulder نا نا بە کەڵک نایە خۆ نەچیتە ناو تەپڵە سەرەوانێ هەست ئەەکەی لەگەڵ یای هەست ناکەی کە خۆتی. بەخواوەی Resident Evil ی 4 زۆر زۆر تایبەتە کامێرەکە بەڕای خۆشتری کرد. زانا مێژووی هەیە لەگەڵ Resident Evil دەوێ بە کارەکتەرەکان یاری بکە. بۆیە هەر عام. یاریە ئێستا بۆ هەر بە عام. First person کەی مامە حەمە تو پێت ناکرێ. حەزەکەی بە Kratos یاریکەی نەخۆت یاری بکەی. ڕێگەمرم. هەر ناکرێ. Okay هاوڕێ بێ بەسەر ژمارە یەکی من کە زۆر بەشتان ناوانەیە بزانن لە بەرەی live ڤیدیۆنش باسم کرد لە ڤیدیۆیش باسم کرد یاری Psychonauts two ە. ئەو یاریە بەربەری کۆتایی ئەو ساڵ یاریەکەم کرد. لەبەرەوەی reviewer ە جیهانەکان هەموو دەیان وت ئەو یاریە 10 لەسەر 10 100 لەسەر 100 masterpiece ە. Okay با تاقیکەمەوە بەش یەکەم یاریەکەم نەکردیە. وەڵا یاریەکەم تەواو کرد ئێشەوێ تەواوم کرد هەفتەی ڕابردوو. بە جدی بە جدی بە جدی ئافەرین لە بەو ستودیۆی لە بەو دەرهێنەری ئەو یاری ناوازەی دروست کردێ بە ستایلێکی زۆر کارتونی بە ستایلێکی زۆر منداڵانە وەکو visual بەڵام بە چیرۆکەکی زۆر گەورە بە ئەفکاری زۆر گەورە. بە کورتی پێتان بڵێم هۆکاری وەلەوەچ ئەو یاریم هەڵبژاردی لە ژمارە یەکی خۆم وەکو باشترین یاری ساڵ لە بەوەی دەگەڕێتەوە ئەو یاریە ڕێز لە gamer ی دەگری دەرێتە gamer ی بیر بکەوە لەو یاری پێت ناڵێ mission ەکە ئەوەیە بڕۆ بیکە دەبی خۆت بچ شتەکان بدۆزیەوە بیکەی. مەجال دەداتی خۆت شتەکان بکەی. بەروا چیرۆکەشی باسی ئەوەی دەکات تۆ وەکو Psychonaut دەچێت ناو مێشکی خەڵکی ئەفکاری مێشکی خەڵکی لەگەر یەک دەدەی و معاناتی خەڵکی دەبتە boss fight دەبۆت. ئافەرین لە بۆ ستودیۆی Psychonauts 2 بەڕاستی لە بۆ من باشترین یاری ساڵە و من وەک خۆشم پێم وابوو خەڵاتی Game of the Year شی دەدەنێ بەڵام ئەو نەی بردەوە It Takes Two بردیەوە کە من یاریەکەم نەکردووە ناتوانم قسە سەری بکەم بەڵام پێم وابوو شایانی خەڵاتی یاری ساڵ بوو Psychonauts 2. Okay یەک پرسیار. جا. ئەگەر Psychonauts 2 تایبەت با بە Xbox هەروات دەگوت؟ هەروام دەگوت. ئەمن تەمشا ئەمن ئەمە سەرەتا سەرەتا وام زانی هەر تایبەتە بە Xbox دوای زانیم ئەو نەو لەسەر PlayStation بەردەست وە Xbox Game Pass ی کردم من. بەڕاستی یاریشی نایە هەر نا نا دەزانم من کردم تەواوم کردووە. نا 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 من یەکەکەشم کردیە. ئەمن ئەمن یەکەکەش کاتی خۆی دەزانین چۆن کردم؟ ئەوها کردم کە hype ەکی زۆری هەبوو. یعنی من یەکەکە درەنگ کردم درەنگ کردم. گوتم ئەرێ هۆکار چییە؟ بەس تەمان بە بەلاش نییە hype ەکە هەبوو شتێک هەیە. کە کردم ئەو کاتەش یەکەکە زۆر زۆر چێژم. ئێستاش لە store م هەر لە Xbox م ماوە. یعنی هەر کڕیمە. لە بە digital یش یان بە دیسکی هەمە بەوەش هەمە. بەش یەکەکەش. بەس لە PlayStation ی هەمە. یعنی لە PlayStation ی هاتەوە. لە PlayStation 3 دەتوانی یاریەکانی PlayStation دوانە بکڕی لەوێ کڕی. لە هەم لەوە هەمە هەم لە هەردووچی هەمە. نانا یاریەکە یعنی سوعبەتی لەگەر ئەو یاری چییە؟ بەڕاستی level design ە. مەسەرەن ئەو مەرحەلەیە لە ناو شارە ئەو مەرحەلەیە لە ناو مێشکی یەکە چیە لە ناو مەتبەخە لە ناو شەقامە لە ناو jungle ە لە ناو بەفرە نازانم چیە. جیاوازی level design لە یاریەکانی ئێستا زۆر زۆر کەمن. ئەو یاریە زۆر بە ناوازی پێکای یاری پێکای بەڕاستی پێکای. های دڵم خۆش بوو پێکەنینم داهات کە سەیرم دەکرد. منیش مداخلەیەکم هەیە. عەفو ببورن. هیوادارم هاوڕێیان ئێوەش هەنێکتان لە چات و دوای کە تەماشای live ەکەشەکان وەکو ژیر بن وەکو کاکە ژیر بن. کاکە ژیر لەو جۆرە کەسانەیە کە حەستەکەم دوای ئەوەی کە ئەم live انەمان گردووانێ ئەم دوو ساڵە بێکەوەین یاری جیاواز تاقی دەکات. زۆر ڕاستە. مەجال با بە یاری. مامە ژیر هەستەکەم وانە بوو پێشتر. نا والله. بۆ ئێوەش وەکو پارەیەکی زۆریش سەرفەکات بۆی بەس بالفعل. یاری جیاواز تاقیکات. من خۆم وام کە ئەبینم ژیر- کاکە ژیریش وایە زۆر دڵم پێی خۆشە. عەفو کاکە زانا. بۆیە ئێوەش وەکو ئەو وابن. دەست خۆش. جەماعەت یەک عەزیزانی شت چات. یەک شتی تریش هەیە. بۆچی من خۆم هەست دەکەم جەماعەتیش هەمووی It Takes Two تێدا نەبووە، لەوانەیە ئەکید ما هەموومان بان کردبایە یەکێک بۆ لەوانە. هۆکاری من ئەوەیە کە نەم کردووە بەڕاستی یەک کێشەیە It Takes Two ویستمان لەگەڵ حەمەی بیکەین لەگەڵ مامە حەمەی لەگەڵ بە تەنیا ناتوانانی بیکەی ئێمەش هەموومان مەشغوڵین مامە حەمە بیکەی نەیکەی. کاکە کێشەکەی وەیە من بەنیازم لەگەڵ حەمە بیکەم حەمە وتی بکەی گوتم باشە ڕاوە ڕاوە. چاما بینە ژن چاما بینە پیاو ئەخ ئەوە مشکلەیە بەڕاستی مشکلەیەکی گەورەیە ئەو لا مافەتەکە. بەڵام من ئاخر جار ئێستا لەگەر خوشکەزایەکم لەگەڵ کوڕە خوشکەکەم بەتەمان بیکەین زۆر هاوارەکە برایکە نەمانە لەگەڵ. بەتەمان بیکەین بۆ خۆمان بۆ کەناڵە بۆ خۆمان بەتەمان دەست پێ بکەین. ئیشاڵە ئیشاڵە. وەڵی ئینشاڵڵا. بە قورئان خەڵک ئەفوگاگەگەم یعنی زۆر زۆر حەز دەکەم یاریەکان بێکەوە بکەین هەمووشمان حەز دەکەین بەس بە جدی کاتەکان کاتمان زۆر نییە، کات. زەحمەت بێکەوە گونجێت کاکە زۆر حەمە بەرەوە. تۆ جارێ ئەوەی ئاو تەواو کە لەگەڵ ژیرا و کاتە باسی تر. ئەوە ئێمە ئەوە نامانەوێت spoil ی کەین ئینشاڵڵا، شتەکە ئینشاڵڵا. پەیوەندی بەوەیە ئا. جارێ ئەوە تەواو کەن. پەیوەندی جەماعەتی بەوەیە. جات خۆ ئەو یاریە مناڵانە هی ئەوەیە بیکەی بە یاری ساڵ بە ساقی خوا بم. کورە. سەیری چات ئێستا ها دەکەی. ها سەیری چات ئەو- ئێستا تەداخولات دەکەن ئەوانیش بزانم بابا. ئەوە کێیە. ئەو دڵم ئاوای بووەکە کەسێ نییە یاری لەگەڵ کەم. بووش بە یاری ساڵ. بووش بە یاری ئەرێ ساڵ وەڵا زۆر بۆ شوێن. بەسە. بابە سایکۆ نەچەڵێم سایکۆ نەچە مناڵانەیە ها هاڵێنە وەڵا ئاگاتان لێ ئەڵێ ئەوە نا- تازە کاکە هەتا نەتان کردبی منیش وا منیش دەمگۆ معقول نییە و یاری ئەو hype ەی هەبیتن کە بخۆم کردم گوتم تو هیچ نازان بەخوا هیچ نازان یەک یاری جیاواز تاقی نەکردەوە بەڕاستی یاریە ڕاستی. ئافەرم مامەژ پێم خۆشەوە بیرەکەی. دەبی یاری جیاواز بی زۆر یاری کاکە زۆر کەس لە comment نووسیتی Ghost of Tsushima Director's Cut Death Stranding کاکە Director's Cut و ئەوانە نابنە یاری نوێ ئەوانە تەنیا زیاد کراوە expansion وەکو DLC. Okay هاوڕێیان دەینە سەر خۆشتری مۆزۆع کە لەو 2021 خۆشتر ئەویش بە باسی 2022 بکەین. یاڵڵا. ئاڵڵا. دیاری کە زۆر چاوەڕێی دەکەین کە من زۆر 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 hype م لە بۆ 2022 ینی ساڵێکی زۆر زۆر خۆش دەبی زۆر زۆر خۆش دەبی من لە ئێستا وەش وعدتان پێ دەدەم هەر یاریەک بیکەم view ی ڕقم یەک بی view 2 میلیۆن بیتن هەر دەستم پێکرد تاوی دەکەم و ئەو تۆ خۆم هەمە تاوی دەکەم سەد. کاکە ژیر پێم خۆشە واڵی بەس هیوادارم مامە حەمە نەبی مامە حەمە بژی چاوی مامە حەمە ئەزیزی. باوەڕکە خۆش بیکەی. I love you مامە حەمە بەس من یەکینم هەیە. من بە ڕوخسەتان یەک دەقە دەگەڕمەوە هاوڕێیان. فەرموو کاکە. یەک مداخەلەم هەیە مامە ژیر تەبعەن هەستەکەم live ەکە بەرەو زۆرتریش وەردیار هاوڕێیان live ەکەیان پێ خۆشە ئەمەوێ ئێستا هاوڕێیان لە comment ا بنووسن لەو باوەڕەیان سەیرترین دەیاری چی YouTuber ێک یعنی چاوەڕێ ناکەن لیستەکە وابێ یاری چاوەڕوان کراوی چاوەڕوان نەکراوی تیا یعنی زۆرینەی ئەوانەی لە live ەکەیان چاوەڕێکن ئەم یاریانە بێ بەڵام چی YouTuber ێک لەو باوەڕەی لیستەکەی زۆر جیاوازە بێ ئێستا ناوەکەیمان بۆ بنووسن. یاریە قۆڕەکان لای ئەو YouTuber ە بێ. هەرچەندە من نەزانم. خۆر خۆر نا بەس سەیر. یاریە سەیرەکە لایەکە بە 100% لایەکە. وەکو سایکۆنە چووەمانە یاری مناڵانە. ژیر ئاکام ژیر ئاکام مامە ئاکام ژیر مامە ئاکام نانا یاری قۆڕ نا ئاستەکەم لەبەر ئەڵێن یاری قۆڕ بۆیە ئەڵێن ما نا یاریە کە چاوەڕێ نەکەن تیای بێ یعنی یاریە ناوبانگ بەناوبانگەکان مەبەستم ئەوەیە. وەڵای من ئەه برا چات ناوەستی ئەه برا ئاکامە زۆرینە مامە حەمە و مامە ئاکامە ژیریشی تایە. کورە وەڵای من هەمی دیارەوی من. ها بەعکسەوە من هەست دەکەم بە غەڵەت لێم تێگەیشت مامە حەمەی نابێت تیا بێ. نابێ منی دیار. مامە حەمەی نابێت تیا. غەڵەتە. کاکە بۆ ئەوەی ئەوەی جوان بگا زۆرینەی ئەو یاریانەی کە بەناوبانگ نین لە لیستی کام YouTuber ەیە ئەبێت. کە بەناوبانگ وەڵای ئەوی من هیچی بەناوبانگ نیم. یعنی بێزگە لە God of War و ئەو هینە. ئەڵێ ماماکەم ئەو یاریانە ئەکا کە کورد ئیمانی پێی نییە. ئەحبرا بەقەوەت بۆ. ڕێک پێوەی نا. پێوەی نا زۆر جوان هێنای ئەو برادەرە. مامە ئاکام مامە ژیر زۆرینە مامە ئاکامی هەڵبژاردووە. وەڵای سەیرە. ئەکات ناسم برا ناسم. تاوە مامە ئاکام. کەم کەمە من و مامە ژیریشی دیایە. با قوربانم هەدیەکەم بەنێ. ماماکەم زۆرە ماماکەم هەر خۆ دەست پێکە ژمارە دەی تۆ کە زۆر چاوەڕوان دەکەی most anticipated game of 2022 what is it بەس ماماکەم عاجزە بم God of War ی دیاێ. نا ئاخر عاجز مەبە. نابێ عاجز بیت. دەی قەیناکە. ئێستا ئەڵێ ئە، ئەوە جیاوازە بۆ ئەو زۆر جیاوازە ئەگەر نا، نا. پێی بێ باشە. لە پلەکانی با demo بێت نەک لە پلەکانی پێشەوە. ئەوە آه. پێم خۆشە. مادەم وایە یاری دێم God of War Ragnarök ە. آه. بژی بەدڵوە. ئەوە دەیەمە. دژەگا دووبارەکان لێرە خۆشەویستە. چونکە بەڕاستی چاوەڕێیم چاوەڕێی شتی گەورەی لێ ناکەم ناڵێم بەقەی God of War ی 2010 ەکە مهم ئەبێت چونکە بازێکی یا زۆر زۆر گۆڕانکاری پێوەکرا God of War Ragnarök درێژکەرەوەی God of War ە 2010 ەکە ئەبێت و بۆیە بەڕاستیش ئێستا لە ناو لیستەکەیە چونکە God of War ویستیان بیکەن بە trilogy بەڵام ئەڵێن ئەمەیان ئەخیر بەشی ئەم trilogy یانە بێت ئەم سێ بەشیانە بێت بۆیە چیرۆکە خۆشەکە لێرەیە ئەبێت بۆیە ڕقم دەی من God of War Ragnarök ە لەبەرە هۆکارانە و چاوەڕێشیم بەڕاستی. ماما ماماکە حەزی لە God of War Ragnarök ە وەکو دەیەم دایناوە قسەکەی زۆر زۆر جوانە خۆی پلانەکە وا بیکەنە سیاری بەڵام وتیان لۆیە نایکەنە سیاری نایانەوێ 15 ساڵ خەریکی یەک trilogy بوون یەک چیرۆک بوون دەیانەوێ بە دوو چیرۆک تەواوی کەن و بستنە سەر mythology ێکی دیکە. Okay دەینە لای مامە حەمە. مامە حەمە ژمارە دەی تۆ چییە بۆ 2022؟ ناوی یاریەکە چییە؟ بۆچی لە ژمارە دەشدا؟ فیفای 23. فیفای 23. نە بابە فیفا لەوانە نییە چاڕێکی مەگەرە ساڵێری فیکی خۆش بە زەمان ئەیڵێم ئەوە ئەیڵێم تو زۆر بێنە سەر ڕێ کاکەکەم نییە ئەو مایگوشتە لابە یەکدە دەزیات جنیەوە دەست بەرزکردنەوە چکە شتی زۆر بێمانای تیا بەڵام ئەوەش وای کردە لای من خۆش بێ. خۆی ئەوەش خۆشە live ەکە بۆ خۆشە مامە. نانا مەبەستم یاریەکەی ناوێرم بیڵێم. دەی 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 دەی. دەیەم چاوەڕوانترین یاری کە چاوەڕێی بکەم یاری Saints Row ی نوێیە. ئەح بابە نا. ئەوە چییە؟ ناڵێم زۆریان بێنم. بەجدی Saints Row من سەردەمی Xbox ا Xbox م زۆر کەم هەبوو بەڵام Xbox یەکێک لە هەر یاریەکان کە زیاتر کردبێتمەوە یاری Saints Row بوو کە تایبەت نییە بە Xbox بەڵام یاریێکی زۆر تایبەتە لە open world ەکەیە کە ئەنواع شتی جیاوازە پێبەخشێ هەم لە کۆمیدی بێمانا و بەمانە هەم لە گەڕان بەناو شارەکە بە ئەزمونکردنی شتی جیاواز لە ڕووی چەک و فڕین و گاڵتەجاڕی و ئەوەی تۆ بە خەیاڵتا بێ لە یاریە کە بتێ بیکەی ئەو یاریە پێتە بەخشێ. GTA بە نەخۆشی. GTA بە نەخۆشی. بە نەخۆشی دوای دوانزە تەقل. بەس بە جدی Saints Row من یعنی داوا لە هەموو کەسێکم کە بتوانێ کاتی پێ باو تاقی بکاتەوە زۆر خۆشە ئەزمموی زۆر شتی زۆر زۆر جیاوازی تیاکەی لە ناو یاریەکە و سێری gameplay ەکەیم کە کە exclusive ێکیان دانا لە gameplay ەکەی لە PlayStation بڵاویان کردووە گە هەڵە نەبم یان IGN بوو تەکی نیم بەڕاستی گرافیکی جوانە بەڕاستی لە ڕووی لۆجیکی یاریەکەەوە زۆر شاستریان کردووە لە چاو پێشووترە کە پێشووتریش هەر خۆش بوو بەلامەوە کە یاری open world دروستکردنی هیچ ئاسان نییە بە تایبەتی سەردەمی تازەی سیارە ئەوانە بێ نەک سەردەمی کۆنانە هیچ ئاسان نییە لۆجیکەکەی بەدڵی تۆ بێ کاتێک کە یاریەکەیت و ئەزمموی پێکەی لە ڕووی gameplay یەکێکە لە هەر یاری خۆشەکان کردبێتم لە ژیانمە یاری Saints Row بۆیە تەسەور یەکەم ئەمیش بم شێوازە بێ ئەوەی کە بینیومە ئەو هەش دەقی وابزان بڵاو کراوەتەوە شاسترین gameplay بینی بێتم لە trailer ەکانە کە چاوەڕوانی بکەم یاریەکە دەربچێت جگە لەوەی کە لە دووەما دامناوە یاریکی زۆر خۆشە بێ ئیشەڵا. من هەستمە کرد ئەگەر ناوی Saints Row نەبووە باشترە بوو. ناوکەیان گۆڕی بە ناوی Saints Row نەبووە. خر هەمان ستایلی یاری یعنی ئەو گلەی زۆر لەسرە ئەڵێن زیاتر بەرەو ڕووی Fortnite کراوە بۆ fan ی Fortnite دروست کراوە مقارنە بە fan ە کۆنەکانی خۆ. وا نییە کاکە وەڵا GTA و Fortnite و ئانێ مشەکەلە GTA یش. ئەی بینیت با بێت یەک ڤیدیۆمان بۆ ئەکەیت و زۆر نا وەڵای زۆر ناکەم قەت ئەو یاریە بکەم بە ڤیدیۆ لەبەرەوەی کە یاریەکە تەواو تەواو کراوێ یعنی full full کراوێ ئێستا GTA یش ئەتوانی بچی مەرحەلێ بۆ مەرحەلێک بیبڕیت و تەواوی کەی بەس ئەو یاریە ناتوانی وا بکەی ئیلا ئەبێ بگەڕی بەناو شارەکە ئەگینا هەر چێژی نییە ڕۆگا بی چەند بەس زۆر خۆشە ئەزمونی شتی زۆر جیاوازەکەی. وایە بالفعل. دەستان خۆش مامە حەمەجان سوپاس. مامە میر بێمە لای تۆ ژمارە دەی تۆ وەکو چاوەڕوانکراوترین یاری دە 2022 چییە؟ Ghostwire Tokyo یاریەکە کە چاوەڕوانی دەکەین بێت جیاوازە لە تۆکیۆ ئەو شاری کە. دڵخوازی منە. طبعا هەنێ وشە هەیە یوتیوبەرەکان بەکارێن، لەوانە کاکە ژیر دڵخواز. دەست خۆش کاکە ژیر. ئەم شەو کوردیانە پێویستە بەڕاستی. ئەمێ بزانام لە تۆکیۆ پیاسە بکەین چۆنە، خەڵکی تیانە بێت چۆنە، ئەو بیرۆکەیە چۆنەکە گیان وێران بوو. بزانم سا بڵا بکرێت، بەڵام دوا بەڵێ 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 هەر ساڵی پاریش ئەم یاری تیا بوو کە بەتەما بووم چاوەڕوانم کردو. ئینشاءڵڵا walkthrough ی شێگەن ئەم یاریانی کە دام ناوە ئینشاءڵڵا زۆربەی walkthrough ەکەین ڕاستەخۆ لە گەیش بەس خوا تەمەن و ئیمکانیەتمان بە زانین چییە یاریە چاوەڕێی زۆری لێ ناکەم، ئەترسم عەکسی دەرهێنەرەکەی بەخۆ دەزانی چێ، ئەوە شنجی میکامیە کە خۆشەویستترین دەرهێنەرە لای من. ئاخ ماما تۆزێ ئەها ئەمە یاریەکە ئەو یاریان ئی ئەو نییە، ئەو یاریانی ئەو کابرایانی نازانم لۆ خۆی horror نییە، ئەمە یاریێکی horror نییە. یاریێکی first person یشە، ئەو دایمە لە first person ڕقەمیەکە ئەو کابرای، بەڵام منی زۆر ئەوم بۆی نییە بەڕاستی نازانم. هیوادارین یاریێک بێ شایانی و چاوەڕوانکردن نەبێت. Ghostwire Tokyo مامە ژیر. بە پەنجە تەقۆشتی ژەکەن. بە پەنجە. مهمە. مهمن زۆر مهمە. مامە زانە دێمە لای تۆ، دەیەم چاوەڕوانکراوترین یاریت لە 2022. دەیەم چاوەڕوان کراوترین یاری من خۆشەویستانم لە 2022 یاری Gotham Knights ە کە لە جیهانی DC یە و من دەتوانم بڵێم لە سەردەمی 360 خۆشترین یاری هەر لە کۆنەوە فیلم باتمان superhero ی منە و هەموو بەعامەتەن حەزم لە جیهانی DC یە و Gotham Knight یەکەکە لەو شتانە کە زۆر زۆر چاوەڕێ دەکەم. یەکەم جار کە بڵاو بەوە زۆر عقلم نەیبڕی، بەڵام دواتر کە gameplay و زانیاری زیاتر لە بڵاو بەوە بە مامە ژیر ئینی copyright ی بەخۆت لەسەر عەفو مامە زانە. ڕاست. زیاتر حەزم چووە یاریەکە بە جدی زۆر چاوەڕێ دەکەم ئەو یاریە بکەم و بە چەند character ێک یاری دەکەی بە با بڵێم Batgirl ە بە Nightwing ە ئەوانە کە زۆر Nightwing م خۆش دەوێ من لە جیهانی DC. یەکەکە لەو یاریانە کە چاوەڕێ دەکەم، بەڵام نامەوێت زۆر چاوەڕێشتی گەورەی لێ بکەم و هیواداریشم کە باتمانیش ببینین ئیشاڵە بە زووترین کات، بەڵام هەست دەکەم جارێ مەشغوڵمان دەکە ها DC لەگەڵ ئەو دوو بابە ئەو دوو یاریە لەگەڵ ئەوەیە کە لەگەڵ ئەوی تر Suicide Squad بەس شتی نوێیە و ئیشاڵە ئەوە دەبێت کە من چاوەڕێ دەکەم. تەمام مامە ئەوە زانا Gotham Knight هەڵبژار کە زۆر زۆر هاوڕامە لەگەڵ دەستەکانت خۆش، یاریی زۆر نایاب دیارە. من ژمارە دەی من لەوانەیە جەماعەت تۆزێک لێم تووڕە بن کە بەس لەسەرەوەم دانایە، بەڵام بەو شێواز دام نایە چونکە ئەو یاریانە زۆر زۆر تێکەڵی نیمە، بەڵام هەر چاوەڕوانیمە. یاری A Plague Tale Requiem ە. A Plague Tale Innocence وەختێکی زۆرم ویست تاوەکو تەواوم کرد، لەبەرەوەی زۆر زۆر نەچوومە ناو جیهانی یاریەکە، ستایلی یاریەکەم زۆر زۆر بەدڵ نەبوو، بەڵام چیرۆکەکەی intrigue ی کردم، وای کردم کەوا سەب سەبر یاریەکە تەواو بکەم. Walking Simulator. Walking Simulator بالضبط، یعنی چۆن دەڵێی hook ەکی نەبوو hook بمگریتن بڵێ لە gameplay ەکەی، چکە هەر تەقەکردنی تێدا نییە، تەنیا خۆ دزینەوەیە خۆ حەشاردانە. بەڵام ئەو جارە بەپێی ئەو gameplay نوێیانەی بینیمانە شەڕکردنی زیاتر تێدایە، تەنیا بە دارلاستیکەکە شەڕ ناکەیت، تۆزە شەڕکردنی زیاتر تێدا، gameplay ەکەی کراوەترە، بۆیە anticipate م بۆ یاری یان چاوەڕوانی ئەو یاریە دەکەم و بزانم لە ڕووی گرافیکشەوە ئەو یاری تا چەند توانی پێشکەویتن ستودیوە ئەو یاریان کە دروست کرێت تا چەند هێناویانە. بۆیە A Plague Tale Innocence دەیەم چاوەڕوانکراوترین یاریمە لە 2022 ان شاء الله کە هاتی ژیارێکەشتان لە بۆ تاقی دەکەین و review شی لە بۆ دەکەم ان شاء الله. Okay خۆشەویستان بێمە سەر ژمارە نۆمان. ژمارە نۆ لە چاوەڕوانکراوترین یارییەکان ماماکەم دێمەوە لای تۆ ژمارە نۆ چییە؟ بۆچی لە ژمارە نۆش دادناوە؟ ژمارە نۆ Dying Light ی دووە ئەمەنەیان دوا خست بزانم زۆر دوا چیان کردووە و ئەمەنە هەر دوای ئەخەن هەر دوای ئەخەن بەپێی ئەو شتانە بێ کە دوایان خستووە لەسەری ئەوەیە کە یاریەکە زۆر زۆر گەورەتر کراوە وەکو یاریەکی triple A کاملی لێکراوە بۆیە زۆر چاوەڕێیم بزانم ئەو گۆڕانکاریانە کراوە یان نا بەڵام هەستەکەم تووشی خەیبەت ئەمەلمان نەکا باشە. Dying Light 2 Dying Light یەک زۆر زۆر بەدڵ ماماکەم بۆی لەوە لە ژمارە ئەوە دادنایە نۆ دادنا کردوتە Dying Light یەک مامە؟ Dying Light ی یەک مەزبوط بوو یاریەکی زۆمبی زۆر مەزبوط بوو من خۆم زیاتر حەزم لە تاقەکردنەوە وەک لە شەڕ ڕەشم شێربازی بەڵام ئەو parkour ەی کە تیایەتی مەزبوتە بۆ ناو یاریەکی زۆمبی و جیاوازیشە مقارنەتەن بە Dead Island کە یەکەم جار کە هات ئەمە هەر developer ەکانی Dead Island ە کۆنەکەن جیابوونەتەوانێ و لە ڕووی چیرۆکی شەوان ئێستا option ی ئیختیاراتیان بۆ زیا کردووە وەکو یاریەکی role play لێ هاتووە تقریبا بۆیە زۆر چاوەڕێی ئەمەم. دەستەکانت خۆش کاتە ماماکام ژمارە نۆی یاری Dying Light Two ە بێمە لای مامە حەمە مامە حەمە ژمارە نۆی تۆ چییە بۆچی لە ژمارە نۆش دادناوە؟ من لە ژمارە نۆ Rainbow Six ی Extraction ەکەم داناوە. یاریکی خۆش دیارە. من خۆم یەکەم یاری کە ڕقم لی بێ لە ژیان یاری Rainbow Six Siege ە یاری یەکەم یاری لە هەموو ژیانمەکە ڕقم لی بێ بەڵام Extraction ەکە شێوەی بیرۆکەکەی بەڕای من زۆر خۆشە بێ لەگەڵ هاوڕێکان تا کە یاریەکەیت و بەرەو پێشەوە چی شتێکی تایبەتیان دروست کردووە. پێم وایە بیرۆکەکەی زۆر جوانە، زۆر سەرنجڕاکێشە. Gameplay ەکەشی کەمێک هەستەکەم دەستکاری کراوە لە ڕووی چەکی جیاواز و بیرۆکە دانان لەگە برادەرەکان تا بێکەوە زۆر خۆشە بێگە برادری باش دەبێ و لێستەوە ینی برادری خۆمم بۆ گیر کردووە کە یاری پێ بکەم. ئینشاءڵا گە بتوانین لەگە هاوڕیانیش هەوڵین کە بەیەکەوە گەر live بکەینەوە یاری پێ بکەین تاقی بکەینەوە بۆ ئەوەی کە بەڵام هەست ناکەی مام ئەو یاریە free بێ باشترە؟ Free to play بێ؟ نا free بێ تەبعەن باشترە free بێ تەبعەن باشترە ناڵم بەڵام free بێ تەبعەن باشترە بەڵام یارەکە گەورەیە باوەڕ ناکەم توان بیکەن بە free. یارەکە بە بیرۆکەی ئەوان بێ گەورەیە یاریەکە. گەورە بەخوا mod ێکیان کرد بۆ Siege سەرکەوتوو نەبوو ئەو mod ە ماوەیەکی کاتی بوو عینی شت بوو بە mod هێنایان بۆ Siege لە ئێستەوە پێنج لە دە و شەش لە دەی بۆ دانێ لە لای IGN و GameSpot وان. بەخوا من ئازای مەبەستم لە چییە بیرۆکەکەی زۆر جوانە یعنی حەزم لەو شێوازیاریە نییە لەو شێوازیاریە کەمە کە بتوانی ئاوا Co-op ە. مەبەستم لە جیازیەکەیەتی زۆر حەزەکەم ئەزمموی و یاری بکەم چکە من خۆم یەکەم یاریگە ڕقم لی بێ لە ژیانمان Rainbow Six Siege ە یەکەم یاریگای زیاتر لە هەر یاریکی تر ڕقم لێتی خراپترین یاری بۆ حەڤە کەسی ترەی کڕن خەمتان نەبێ. نانا ئەمە کوردیکە بەم یاریانە کوردیکە واش نییە کاکە تۆ شتەکە زۆر ناڵێ. ئێمە لای مامە میر مامە میر ڕاستەکەی مام مامە ئاکام ئەو مبالغە بۆ حەفەکە زۆر زۆرە تۆ بڵێ پێنج کەس برام حەفە کەس بگرێ. یعنی یعنی خەریکە خەریکە هاوڕێیان قسەکەیان ڕاست دەرەچێ. سیرترین لیسی ئەم ساڵ کاکە حەمە خەریکە دەڵێم هەمووی سەیرە هەمووی هەر هەمووی. طبعا هاوڕێیەکەم جار ئەو یاری کە کاک حەمە باسی کرد بەدڵمان بوو بەڵام مەستەکەم ئەو یاریە تەمانی هەفتەیەکە یعنی ئەو کە یاری پێیەکە. دوای ئەوە نازانم چۆن ئەبری ینی update ە باتایە وەکو مامی وتی بۆ Rainbow Six Siege زۆر باشتر بوو ئەوە نرخی 2 دلار و نیم 3 دلار بووە. باش بۆ من لە پلەی نۆیەم یاری Stray کە تۆ با بڵین یاری بە پشیلەیەکەکەی خۆم زۆر حەزم بە پشیلەیە بەڕاستی زۆر زۆر ئاژەڵێکی زۆر تایبەتە لام. ئەمەوێ بزانم طبعا پشیلە خۆیەکە بە هەموو کون و کەلەبەر و سەرماڵ و بنماڵ وەها زانین کاتێک کە تۆ با بڵێن یاری بە پشیلەکەی چۆن یاری بە پشیلەکە یان ئەو پشیلەیە لە بینایی پشیلەکەوانێ تۆ توانی جیان چۆن ببینی. ئەسەکەم بیرۆکەکە جیاوازە یا الله ڕۆحیان برد و ئەمێ بەڕاستی تاقیگەمانێ بزانم یاریکردنێک بە ڕۆڵ بینین بە پشیلە چۆن ئەبێ. یاری Stray لە پلەی نوێی منایە. بەداخەوە. خۆش. تۆ ئەمە تاکیدم لە لیستەکەی تو ئەوەی تایە چی بەداخەوە مامە حەمە زۆر بەداخەوە. زان دەستی وش کەشف ناکەین بەو شێوازە. مامەزانە سڕی تۆیە. ژمە نۆیەم چاوەڕوانکراوترین یاریت لە 2022. طبعا ئەگەر Stray م لەبیر بایە من دام دەنا. ئافرین Stray زۆر زۆر ڕاقیە بەڵام تازە دام لەنا پەشیمان نابمەوە لە لیستەکەی خۆم. دەی لە جیاتی تۆ مامەزانە. بالضبط. یاری نوێمی من Bayonetta سێیە لە Nintendo Switch کە من زۆر زۆر حەزم لە زنجیرە Bayonetta یە کە جێگرەوەی Devil May Cry ە تقریبا بەڵام بەجددی زۆر زۆر شێزە زۆر بە چێژە کە یەکەکەی لە PlayStation 3 و 360 بوو دوایە Platinum Games دوایە ئێستا تایبەتە بە Nintendo لە دووەوە. و سەیەکەی چاوەڕۆیشتی زۆر گەورە لێ دەکرێت بە تایبەتی بەم دوایانە کە لای یەک ئەوەی بچووکی لێ بڵاوبەوە gameplay ێکی بچووک زیاتر یعنی زیاتری fan ەکانی هار کرد. زۆر زۆر شازە. چکە ستایلی خۆشی ئەو کچە ناوی هەر Bayonetta ناوی خۆشی زۆر زۆر جوانە. ستایلێکی پرچوشتی هەموو گۆڕایە و پۆزاوی تریش بووە لە جاران. شێوازی gameplay ێکی سەریع هار بێکێشە. Anime ەکانی زۆر شازە زۆر زۆر شازە زۆر بەڕاستی ئارەکە. ئەمن چاوەڕێ و گەمەیە دەکەم. هیوادارم کە شتێکی خۆش بێت و ئینشاءاللە گەر هات شتێکتان بۆ دەکەم لە ناڵێم یاریەکە نا بەس ینی کو بڵێ gameplay ەکە شتێکتان بۆ دەکەم و ئەکیدم زۆربەی ئەوانی حەزدان لە یاری ئاکشنی خێرا سەریعی hack and slash ە بەدڵتان دەبێت. ئەوەی قاچی دەمانچەیە. قاچی دەمانچەی بەڵێ بەڵێ پێڵاوەکانی نا قاچی پێڵاوەکانی. مامە ژیروریا بە گەر یاری باندای نامکویان هەڵبژار هاوڕێیان داینەنی چونکە ئەوانیش بۆ copyright زۆر خەتەرن. بەس وێنە پیشانەدەین. هاوڕێیان منیش لەگەڵ مامە میر هاوڕام لە ژمارە 9 منیش یاری Stray م داناوە. بەڕاستی من زۆر زۆر حەزم بەو یاریانەیەکەوە قسەکردنی تێدا کەمە زیاتر چیڕۆک لە دەوری background و جیهانەکەیە و هەر خۆشە بزانین یاریکردن بە پشیلەیەک چۆنە و گرافیکەکەشی لە ڕووی ناڵێم زۆر لە ڕاستی بچی بەڵام لە ڕووی دیزایینی گشتیەوە لە ڕووی language ی design ەوە زۆر زۆر سەرنجڕاکێشە و جیهانەکەشی زۆر خۆش دیارە مرۆڤایەتی نەمایە ڕۆبۆت هەیە ئەو پشیلەیە لەگەڵ ڕۆبۆتێک ئەوکو لە ڤیدیۆ دەبینن دەبێتە برادری بێکۆرتوانی لە ڕێگەی هاکردنەوە دەرگا شتە دەبۆ بکاتەوە شێوازی ڕاکردنەکە لە boss fight و شتەکان سەرنجڕاکێش دیارە بەگشتی یاریەکی و من زۆر زۆر چاوەڕوانی Stray مە بۆیە ژمارە نوێی خۆم دامنایە پێم وایە ئەو یاریەش ڕۆژ یەکەم ئەم دەیکڕم و هەم تاقیشی دەکەمەوە لە بۆتان ئینشاءاللە چاوەڕوان بن لە بۆ یاری Stray. بەداخەوە بۆ تۆ زۆر بەداخەوە بۆ تۆش. ئەتبینمەوە ئەتبینمەوە. هەستەکەم هەستەکەم Stray وەکو کینای ئەم ساڵە بێ ینی شەو هەستم هەیە بۆی. هیوادارم هیوادارم وەڵی خۆشتریشە حەز دەکەم کینای خۆشترە. یەک جیهانی هەیە ئەو Stray ە زۆر میمە. okay هاوڕێ. مامە حەمەکە ئەڵێی بەداخەوە بێ هۆکار بڵێ بەس تۆ هۆکارە پێ نیە یعنی پێ زۆر بەداخەوەی خۆی کاتەوە. قوربانتە بم دەی دەی. هەشتا هەشت دیاریکەوە بایە خەمتان نەبێ. بینە لای ماماکەم ماماکەم ژمارە هەشتت چاوەڕوانکراوترین هەشتەم یاری لە 2022 چیە؟ ئەمە تازە پەیا بوو ARC Raiders ئەمە ئیحتیمالە یاریەکە زۆر خراپ دەرچێ بەڵام ئەمەلم پێی هەیە شێوازی Generation Zero هەبوو وەختی خۆی هەر ڕۆبۆت و شتێ ئەکوشت ئەوە لە trailer ەکەی دیار بوو کە یاریەکی زۆر باش دەرناچێ بەڵام شێوازی کوشتن و شەڕکردن لەگەڵ ڕۆبۆتەکانی ئەم یاریە زۆر زۆر جیاواز بوو ئەم یاریە یان زۆر زۆر باش دەرەچێ یان زۆر هیچ دەرەچێ بۆ ئەم چاوەڕێم trailer ەکەیم زۆر بەدڵ بوو لەگەڵ ئەو گۆرانی شتە زۆر جوان دروستیان کردبوو. ئەوە بەو دوایانەش لە Game Awards ی ئاشکرا کرا. لە ناکاوە ئاشکرا بەڵێ. شتێکی زۆر سەرنجڕاکێش بوو وایە. ARC Raider هەشتەم چاوەڕوانکراوترین یاری ماماکامە لە 2022. بێمەوە لای مامە حەمە مامە حەمە یاڵا surprise مان بکە. ژمارە هەشتی تۆ هەشتەم چاوەڕوانکراوترین یاری تۆ چییە بۆ 2022؟ یاری ئەڤەتاری نوێ Frontiers of Pandora. یاریکی سەرنجڕاکێشە بێت ئیشاءاللە شاری ئەو چاوەڕوانیا بێ ئیشاءاللە چکە بەشی یەکەمی زۆر یاریکی سەرنجڕاکێشە بەلای منەوە ئەنە گلیان لی هەیە بەڵام بەلای منەوە یاریکی سەرنجڕاکێشە جیهانی ئا و جیهانی ئەڤەتار ئەوە ئەوە شتێکی ترە کەم زۆر زۆر بەڵە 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 و یاریەکە خاوەنی background چیرۆکێکی تایبەتە بەڕاستی کە بتوانێت دڵی خۆی بکاتەوە لە دڵی gamer انە کە نقطەیەک لە چیرۆکی گەورە بەجێ بێڵێ لە لای gamer ان بەڕای من وا دەرەچێت ئینشاءڵە هەرواش دەرەچێ و ئەزمموی یاریکی زۆر جیازەکەی کە هیچ یاریکی کە ناتوانێت ئەزمموی تیا بکەیت. Ubisoft ناتوانێ. Ubisoft من زۆر زۆر سیقەم پێیەتی بەچوانەی هەموو gamer ێک Ubisoft دێکە زۆر سیقەم پێیانە لە ڕووی چۆن بزانە چۆن کڵاوێکە پێفرۆشن بە 150 نەشە فێڵبازن فێڵبازن. okay بێمە لای مامە میر مامە میر نۆرەی تۆیە هەشتم چاوەڕوانکراوترین یاری خۆت لە 2022. لای من بەشی نوێی یاری Outlast ە طبعا یاری Outlast ئەوەی بینەری کۆنی کەناڵ بێ ئەزانی پێشتریش باسم کردووە دیارێکی زۆر زۆر تایبەت بوو لام یەکی لە یاریانی کە زۆر دەنگ دەنگدانەوەی دروست کرد لە ناو یوتیوبی کوردیا بۆ کاتی خۆی نەک بۆ ئێستا بۆ کاتی خۆی کارێکی ترسناک ئاوایەکێ بترسێنێ یان بەڕاستی یارەکە بوو ئەو کاتە ترسناک بوو بەڵام سیاری لەو ترسناکترم کردووە هیچ نییە چاوەڕێکم بزانم چیە چونکە بەڕاستی لە Outlast ی یەک و DLC یەکەمی Whistleblower و Outlast ی دوو فیکرەی ترس و فیکرەی دروستکردنی یاریەکی ترسناک لای جەماعەتی Red Barrel جیاوازە ینی کۆمپانیایەکی زۆر دیار نییە زۆر بەناوبانگ نییە بەڵام. توانی بێتی بە دوو یاری ترسناک و DLC یەک ئەو هەموو ناوبانگە پیاکات، بە تایبەتی YouTuber ە جیهانیەکان، ینی PewDiePie و Markiplier بۆ نێم یاریەوە زۆر بەناوبانگ بوون، زۆر زۆر reaction ی بەهێزیانە گەل یاریەکە. چاوەڕێکم زانم جارە چی چیمان Outlast ی دوور بەڕاستی تایبەت بوو، زانیم بەتەمای چی، چاوەڕێی ئەم بەشەی نوێی یاری Outlast ە. دەستەکانە خۆش. Outlast Trial سێم یاری Outlast لەلایەن مامە میرەوە هەشتەم چاوەڕوانکراوترین یاریە. مامە زانە دێمە لای تۆ، هەشتەم چاوەڕوانکراوترین یاری چییە لە 2022؟ هەشتەم چاوەڕوانکراوترین یاریم لەوانەیە چۆن بڵێ ئەگەر دەرچێت ببێتە دووەم سێم و یەکەمیش یاری Starfield ە، بەڵام جارێ بۆیە هیچ شتێکی لەسەر بڵاو نەکرایتەوە، بەڵام چاوەڕۆی دەکەم کە ئیشاڵا بەم زوانە کە بەیانی ڤیدیۆی ئیشاڵا Press X م دەبی هەواڵەکان لەوێ باس دەکەم کە بەم زوانە احتیمالی هەیە Todd Hardware دەڵێ Howard، Todd Howard ئەوەی Bethesda دەڵێت کە شتمان لەسەر دەبێت، ئیشێکی باشمان بۆ کردووە Starfield. بەڕاستی شتێکی زۆر زۆر زەبەلاح دەبێت. هیوادارم کە وەکو Cyberpunk کێشەی نەبێت، چونکە ئەوە شەقاوێکی گەورەیە و کۆمپانیا دەیهاوێت. و ئەوەی کە باسی دەکرێت ئەوەیە کە زۆربەی gamer ەکان چاوەڕوانی دەکەن لە Skyrim ێک زیاترە، زۆربەی یاریە گەورەکان زیاترە. من چاوەڕێ دەکەم ئیشاڵا، ناتوانم شتێکی وای لەسەر بڵێم چونکە ئێستا هیچ شتێکی نییە، هیچ زانیاریەکی ئەوتۆ نییە لەسەری، بەڵام زۆر زۆر چاوەڕێمە. Starfield لەلایەن مامەزانە هەشتەم چاوەڕوانکراوترین یاریە. ئەڵە یارێکی زۆر نایاب دەبی لە لیستەکەی منیش هەیە. خۆشەویستان هەشتەم یاری من لە 2022 کە زۆر چاوەڕوانی دەکەم یاری Hellblade دووە. بەش یەکەمی ئەو یاریە زۆر زۆر ئاشقی نەبووم بەڕاستی، تۆزێک لەگەڵ لەبەرەوەی خۆم بە 2022 تاکیدا Hellblade دوو. بەڵێ. ژیر جان. تقریبا. آخر لەبەروەی 2022. چکە من دام لە ناوە لەبەروەی یەک تاکید نەبووم لەوەی تاکید واللهی دەڵێن 2022، هیوادارم 2022 بیتن، ئەگەر ئەوەش نەبی هەر چاوەڕوان کراوە مهم هەر چاوەڕوان کراوە. Hellblade دوو، Hellblade یەکم زۆر زۆر بەدڵ نەبوو، هەندێک کێشەم هەبوو لەگەڵی، ئێستا باسی ناکەم، بەڵام هەندێک کێشەم هەبوو لەگەڵی. بەڵام Hellblade دوو حەز دەکەم ئەو کێشانیان کەمتر کردیتەوە، ئەویش ئەوەیە کەوا یاریەکە تۆزێک نەک linear ە، شوێنەکان زۆر دووبارە بوون، level design و شتەکەیان و زیاد لە حەدش خۆی پەیوەست کردو بە چیرۆکی ئەوەی کە ئەو کچە تووشی کێشەی مێشکی و دەنگەچکەی بەردەوام لەگەڵ هەر تۆزێک ئیزعاجی کردم لە کاتی یاریکردن، بەڵام ئەو فیشی زۆر ترسناکیەکەشی ئیزعاج وەکو jump scare ترسناک نەبوو، ترسەکی چۆن دەڵێی بەردەوامی هەبوو کە من زۆر تەحەمولم نەکرد. زۆر بوو زۆر بوو هەستەکەم زۆر بوو. بەس هەست دەکەم ئەو جارە balance ێکیان ڕاگرتی لەو trailer انەی کە بینیمانە، balance ێک دەبینم لە بینی ئەوەی کەەوە خەڵکی دیکەی تێدا کار، هەرچەندە کارەکتەری دیکە هەبی لە جیهانەکە، تۆزێک چۆن دەڵێ هەناسەت بەردێتەوە و شەڕکردن لە دژی ئەو مرۆڤە زەبەلاحانە بەڕاستی شتێکی زۆر زۆر سەرنجڕاکێش بە trailer ەکە بینیمان. و ئینشاءاللە یاریەکە cutscene ی کەمترە، دەڵێ gameplay ەکەی وایە نەک تەنیا و gameplay ئەوە تێکەڵ بیتن. سەرنجڕاکێش دیارە، گرافیکی زۆر جوان دیارە، هیوادارم یاری سەرنجڕاکێش و هیواداریشم لە 2022 بڵاو بکرێتەوە. Walking Simulator. ئەوەش Walking Simulator. تۆ بە Death Stranding ئەڵێی چی مادەم؟ Death Stranding ئۆ. Death Stranding هەر بەخۆی Walking Simulator، هەموو یاریەکە بەس ڕۆشت. باباکەم هەر قسەشت کرد و هەر خۆشت، یەڵا ژمارە حوتمان پێ بڵێ، حوتەم چاوەڕوانکراترین یاریت. ژمارە حەو بۆ من Company of Heroes ی سێ، دووبارە یاریێکی استراتیجیە، کەس لە چاتا کردوێتی یان ئێوە خۆتان کەستان کردوتانە؟ یاری Company of Heroes یەکێکە لە بەناوبانگترین یارە استراتیجیەکان لەسەر کۆمپیوتەر، ئیشەڵا ئەمساڵ بەشێکی تازەی لێ دەرەچێت. زۆر زۆر چاوەڕێم ئەوانەی حەزیان لە حەربی عالەمی دوو، ئەمەش یاریێکی ترە لەوانەی کە ئەگەر بتانەوێ بێنە ناو دنیای یاری استراتیجیانە بدایەتێکی زۆر باش ئەبێ. بەس یەک یاری تریش هەن، مجموعە یاری هەن پێیان ئەڵێن X4، سەیرێکی ئەوەش بکەن، سەیری trailer ەکانیان بکەن، ئەوەش ستایلێکی تری یاریە کە تێوەی گلای ناتوانانی وازی لێبێنی. یاری استراتیجی زۆر گەورەی X4 هەیە، هیوادارم کە خۆشتان دوایی بڕۆن سەیری کەن، genre ایەکی کاملە پێیان ئەڵێن X4. Company of Heroes 3 لە ساڵی داهاتوو ماماکەم هەفتەم یاری خۆی دایناوە، زۆر چاوەڕوانیەتی. مامە میر ئەوە مامە حەمە بێمە لای تۆ، هەفتەم چاوەڕوانکراوترین یاری خۆت لە 2022 چییە؟ بۆچی وڵای کاکە ژیلانەی لێم تووڕەبی بەس ئەڵێم Elden Ring چاوەڕێکەم کە. نەکەی. یارێکی گەورە دەربچێ وەرە یاریکی زۆر نەکەی. زەخمتریش دەربچێ لەوەی کە تا چاوەڕێکەم کورە زۆر گەورە بەڵام یاری. شتێکی ئەوتۆ نییە لەسەر یاریەکە کە بڵێم وام لێکا کە زیاد لە پێویست چاوەڕێ بکەم بۆیە لە لیستەکە تۆ زێناویشمە دواتر بەڵام تەسەوری ئەوەی لێکەم زۆر بیر گەورە چاوەڕوانی. دەربچێ کاتێک کە بڵاو کرێ چاوەڕوانی یاریەکەم ئیشەڵا شایانی ئەو چاوەڕوانیە بێ و زۆر لەوە گەورەتریش دەرەچێت کە من چاوەڕێکم. شێوازی یاریەکە چۆن بڵێ لەگەڵ ستایلی من ناگونجێ بەڕاستی بەڵام ستایلی Dark Souls هەست بەس هەست هەستەکەم ئەو یاریە بتوانێ من بخاتە ئەو جیانەشەوە شەڵا واشە بێ. بەڵێ یەک مەرحەلە ئەبڕی دوو دوازی لێبێنی نەک بۆ یوتیوب نەک بۆ یوتیوب مامە یاریەکە زۆر زۆر قورسە زۆر قورسە. ئەزانم ئاخر من حەزم لە یاری قورسەیە ناو بە پێچەوانەوە. ئاخر بەڵام دەستگەکە- ئەو یاریە ئەو یاریە مەبەستم لە چییە لە شێوازی ئەو شێوازی شەڕکردن و شتەها بۆ نە سحری دارەکە بەکارێنی تو نازانم چی حەزم لی نییە یانی لەو شێوازە بەڵام ئەو یاریە جیهانێکی زۆر زۆر قەشەنگ و تایبەتی هەیە کە تەسەورەکەم بتوانێ وام لێ بکات بچمە ناو ئەو جیهانەشەوە ئیشەڵا. مامە ژیر زۆر دایمەنی وتم Bandai Namco ی کوڕی باش. gameplay ە ئەوەیە gameplay of preview بزانم ئەوە کێشەی نییە trailer م دانەنایە trailer یان دیڵێ. مامە من مامە هەر هەموو خۆشت شتێک. خۆشت ئێ. پێمان بڵێ ژمارە حەوت چییە؟ باشە ژمارە حەو لیستەکەم لە بەردەمایە ژمارە حەوت هیوادارم کە بڵاو کرێتەوانێ ئەویش Prince of Persia The Sands of Time Remake چاوەڕوان ئەم ساڵ بڵاو کرێتەوە بەڵام یاریەکە دواخرا لە بەروی ڕخنەی زۆر لێگیرە یەکێکە لەو یاریانی بەڕاستی ئەخاتە با بڵین کەلتورێکی کۆنی وڵاتی ئێران یان ڕۆژهەڵاتی ناوڕاست و شێوازێک بڵین هەندێک نزیکە لە هەنێ یاری بۆ نمونەیە وەکو یاری God of War نەک لە بەروی حەزم بە یاری God of War هەڵمژاردۆ بەڵام ئەو شێوازە کۆنی سەردەمیە زۆر زۆر تایبەتە بە تایبەتی کە remake بکرێتەوە واتە دووبارە یاریەکەمان نیشان بە گرافیکی بار بەڵام گرافیکی هیچ بەرز نەبوو ئەو شێوەیە نەبوو بەڵام هەست دەکەم یاریەکە بەڕاستی خۆم بیکەم و بیکەم بە ڤیدیۆگەڵ بینەرانیش چێژێکی تایبەتی بێ. ئەمە لە پلەی حوتەمی منە. وەڵای ئەو یاریە مامە میر عەفوم کە بە جدی من لی ڕازی بووم لەو شێوازی کە دایان نابوو هەرچەنە ئەو یاریە جوانترە کە گەورەتر لەوە remake بکرێتەوە بەس نا بەڕای من مامە. باش بوو ئەو یاریە یاریەکە لەو باشە. شێوە نا نا مەبەستم ئەو remake کردنەوەکەی ئەو remake ە گوناحە وەڵای من بۆ پێم بڵێ باش remake. بوو وەڵای من پێم باش بوو، هەستەکەم نازانم. جوان بوو. remaster ێکی بڕێک باشە جوان بوو، remaster وەڵای ئەچێ بەلای من بە جوان remake بوو. بچی. بەڵام ئەو یاریەت من لە لیستەکە دام نەناوە چونکە تەسەور ناکەم 2022 ئەوزان بڵاو بکرێت. بوویتە 23 غەڵەت نەبم. تا تاخیر دەبێت. من تاخیر تاخیر چونکە دەبێت. ئەوەی زۆر تاخیر. جیرە ڕەخنە. دام نەناوە. ڕەخنەی زۆر جیرەیە. Ubisoft یش بەخۆی وەزعی باش نییە ئێستا. مامە زانا هەر خۆت ژمارە حەفتمان پێ بڵێ چییە؟ بۆچی ژمارە حەفتە چاوەڕوانکراوترین یاری؟ ژمارە حەفت لە لای من Plague Tale Requiem ە. تەبان Plague Tale من لە یەکەکە زۆر زۆر چێژم بینی زۆر زۆر چێژم بینی و پێشی بڵاویش بکرێتەوە زۆر ئەوەم هەبوو ئەمەلم بەو یاریە هەبوو هیوام پێ هەبوو و ئەوەش بوو کە چاوەڕم دەکرد و زیاتریش و دووەکەی پڕە لە جورج هەوجارە زیاترە کە زۆر زۆر شازە و توانای زیاتر دەبینین ئی ئەو کوڕی کە لەگەڵ ئافرەت لەو دەمەی ناویان نەبیرت دوو ناوی زۆر خۆشیان هەیە لەو دەقەی لەبیرم چوو زیاتر دەبێت توانا شتی زیاتر دەبێت و گرافیکی بەرزتر دەبێت لەبەرەی کۆمپانیاکە پاشەوەی کە فرۆشێکی زۆری هەبوو لە بەشی یەکەم پشتگیری زیاتری کرا پارە زیاتری بۆ حاضر کرد بۆ یاریەکە کاتی زیاتری پێدات و جیهانێکی زۆر زۆر خۆش گرافیکێکی زۆر جوان gameplay ەکەشی بێگومان بەشی یەکەممان کردو stealth ە من حەزم لە یاری stealth ە کاکە میریش هەروایە و لەگەڵ stealth یش یاریەکە کە دوو کەس cooperate دەکەن و بە تەنیاش یاری دەکەی زۆر زۆر بە چێژە بەڕاستی و ئیشاڵە خۆشتریش دەبێت و لە ئێستاڕاش یاریەکە لە بۆم دێت نیشاڵە خۆیان کۆمپانیا ئەسوو بوو لەگەڵیان قسەم کردو کە یاریەکە کە دەرچوو کۆپیەکەم بۆ دەنێن لەگەڵ Focus Interactive ئیشاڵە یاریەکی زۆر شاز دەبێت. دەستەکان خۆشە Plague Tale مامە میر بێژە. کاکە ژی پێشوی باسی خۆکەی لەوانەیە زیاتر لە جارێک کاکە ئاکام باسی ستایلی ئەم یاریەی ئەم یاریانی کردوانێ بەدڵی نەبێت بەڵام لەو باوەڕێیان ئەم یاریانە کەش و هەواکەی وات لێگا یان ئەو ژینگەی کە چیتە ناوی وات لێکە حەزی لێ بێ مەرج نییە gameplay ەکە بۆ شێوەیە بێ کە بڵی زۆر جیاوازە و زۆر شتی جیاوازەکەم بۆ هەنێ یاری لەوانەیە هەڵی بژێرین لەگەڵ حەزی کەسەکەیا بگۆڕێک مەرج نییە یعنی هەمووان هاوڕابین لەسەری. بێگومان. فەرموو کاکە ژیر. دەستەکان خۆش هاوڕێ من یاریەکی زۆر زۆر جیاوازم هەڵبژاردیە لەوانەیە لە لیستی کەم کەس کامتان نەبی یاریەکە بە ناوی. Somerville. یەک trailer مان لێ بینیوە لە E3، ئەوی عایلەیەک بوو لەسەر قەنەفەیەک دانیشتبوون و یاریەکی platformer ە هاوشێوی Inside و Limbo یە، مانەوە لە ژیانە و side scroll ە، لەو جۆرە یاریانەیە کە من لە ڕۆژ یەکەم دەیکەم و تاویشی دەکەم، لەوانەیە بە یاریەکە بە کاملی 3 ساعت 4 ساعتی، بەڵام ئەوەم بەدڵە تۆ جگە لەوەی کە یاریەکە دەکەی وەکو کارکتەر دەبێ عایلەکەی خۆت بپارێزی، سەگێکت لەگەڵە لەگەڵ کچە منداڵەکەت و خێزانەکە دەبی هەموان بپارێزی لەو جیهانەی کەوا بەرەبەرە تێک چۆشتیان بەسەر دێ. جاری یەکەم کە بینیم وتم تا ئەو یاریە لە لیستی منە top ten ە. زۆر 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 جوان دیار بوو. یعنی trailer ەکەی یەک قسەی تێدا نییە، تەنیا بە atmosphere و ئەو style ە genre ی یاری هەڵیان بژاردیە. Somerville لە لیستی منە، چاوەڕێمە ڕۆژ یەکەمیش تاقی دەکەمەوە ئینشاءاللە. دەست خۆش، وەڵا منەوەم حساب نەکرد بوو، دەست خۆش. تای منی گیانە. ئەسە دەینە سەر ژمارە شەش. مامە ئاکام بفەرموو ژمارە شەشی تۆ لە 2022 چییە؟ بۆچی لە ژمارە شەشیدات ناوە پێمان بڵێ. ژمارە شەش بۆ من PUBG Mobile ی دووە. ئەم ساڵ بە شێوازێکی جیاوازە هێنە سەر مۆبایل و توانم بڵێم یەکەم جارمە کە بچم لەسەر مۆبایل یاری بکەم و ئیشەڵا event مانەبێت و ئەمان بێ ئەمان بێ. یاری شەشەم لای من Dead Space Remake ە. زانم من زۆر چاوەڕ PUBG Mobile ی دوو. Dead Space Remake ە ئازیزان، هەستاکەم ئەبێ بە یەکێ لە خۆشترین یاریەکان کە پێکەوە بە live بیکەین، بۆیە زۆر چاوەڕێیم بزانم ئیشەڵا چی دەرەچێت و معلومات ئیتر. کاکە گیان Dead Space خۆتان کردوتان ئەزان چۆنە و چۆن نییە، یەکێ بۆ لە ترسناکترین یاریەکان بەشی یەکەم. حەزەکەی دەستکاری چیرۆکەکەی بکرێ یاخود نا؟ نا کێشەم نەبووە لەگەڵ چیرۆکە، بەڵام وەکو خۆیان وتیان مەجموعەیە plot hole هەیە بێ پڕی کەنەوانێ ئەشیگەن. Dead Space Remake زۆر چا... من خۆشم چاوەڕێوی یاریەم، بەڵام لەبەر مێژووم نییە لەگەڵی لەوانەیە وەکو ماماکەم نەتوانم خۆشی بە چاوەڕێ بکەم. ئیشاڵە یاریی زۆر نایاب دەبێت Dead Space Remake. مامە زۆریش زۆریش. دێمە لای تۆ، ژمارە شەشمان پێ بڵێ، surprise مان بکە، یاڵا یاریی تەواو جیاوازمان پێ بڵێ. یا ژمارە شەشی من یاری Hogwarts Legacy ە کە زۆر زۆر چاوەڕوانی تۆم زیاتر زۆر زۆریش. منیش زیاتر خۆشم دەیەوە غەدر دێکردەوە. یاریێکی زۆر خۆشەویستە وڵی ئەوانەی تر ینی لەبەری بەشی پێشتریان هەیە بەشیکیان بۆیە پێناومەتە پێشەمە گینە Hogwarts زۆر زۆر چاوەڕوانی جیهانی هاری پۆتەرەکە. زۆر زۆر چاوەڕوانی شتی تایبەتی لەکەم هاگواردەکە ئەزمونێکی زۆر تایبەتی و یاری چیە بێ؟ gameplay ەکەی بێ، چیرۆکە بێ، چیە بێ؟ طبعا چیرۆکەکەی بێ، gameplay ەکەی لەبەرەوەی کە تۆ شتی جیاواز دەبینێ، بەڵام یەکەم هاری پۆتەری چیرۆکەکەی لەسەر gameplay ەکە تێگەی، ینی شێوازی سەحرەکان و شێوازی فڕینەکان و شێوازی شتەکان چیرۆکەکەی لەسەر gameplay ەکە زۆر خۆشیەکە. بە دڵنیاییەوە ئەزمونێکی باشی تیاکرێکە بێت و یاریەکە خەلەلی تیانە بێت، چونکە ئەو یاریانە زۆر قورسە دروستکردنی، چونکە خێرا خێرا شوێنەکانە گۆڕێن، گۆڕانکاری خێرا ڕۆیا لە شوێنەکانە. بە هیوای ئەوەی یاریکی زۆر perfect بێ و لە ئەوەنەی من تەسەوریەکەم لە trailer ەکانیشە کە بینیمە هەستەکەم یاریەکە لە هەنێ شوێنەکانە نازام ها چۆن FPS دابەزێ هەستەکەی frame ەکان تاخیرەکەون وا ئەیبیەتە بەچاو تەسەورەکەم ئەو یاریە مابێتی لەوانەشە بێتە 2000 بێگومان بێگومان ئەو یاریە pre ئەو یاریە ئەو یاریە زۆر pre alpha یە. زۆر قورسە ئەو یاریە دروستکردنی، یەکێکە لە هەرە یاریە قورسەکان بۆ دروستکردن بەڕای من. یاریکی خۆشە بێ ئیشەڵا Hogwarts Legacy زۆر شازە بێت ئیشەڵا. خەڵکەکی زۆر چاوەڕوانە ئەوەستەناسە trailer ێکە پێم کردو 27 میلیۆن view هەیە، خەڵکەکی زۆر چاوەڕوانی هاگوارد. زۆر زۆر میمە زۆر کاکە جیهانی هاری پۆتەر جمهوری جمهوری زۆر هاری پۆتەر ئەوەیە مەسەر. مامە میر تۆ ژمارە شەشت؟ من ژمارە شەشی من تۆزە جیازە، لەو باوەڕەشم لە لیستی هیچتانە نابێت. لای من یاری Sniper Elite ی پێنجە. بۆ ئەم یاریەم هەڵبژاردووە بە حکم ڕاستە لەگەڵ بەشەکانی ترە جیاوازی نابینین و ئەم کۆمپانیایش ئەیەوێت Rebellion هەرها لەسەر هەمان نەسەق بڕوا، چونکە gamer بەدڵێتی. mission ەکان وات لێ ئەکات زیاتر لە جارێ هاوشویەتمان بیکەیتەوانێ بە شوێکی جیاواز، بە شوێکی stealthy جیاواز. یاریی tactical shooter ی stealthy زۆر زۆر تایبەتە، بە تایبەتی لە ڕووی با بڵین تەوازنی sniper ەوانێ کە تۆ لە دوورەوانێ بینەی بە دوژمنەکەتەوانێ زۆر تایبەتە، یا بە sniper ەکە یا بە stealth، یان هەنێ جار بە تەڵە تەڵە دانی تۆ نەفیشەکە تەقێنی نە لە نزیک شوی گوژی، بەڵکو بە تەڵەیەک ڕوبەڕووی بیتوانێ. ئینجا بەڕاستی دیزاینکردنی جەنگی جیهانی دووەم جارێ لە. باکووری ئەفریقا، جارێ لە ئیتالیا، جارێ لە ئەڵمانیا، زۆر تایبەتە، هەڵە نەبم ئەم بەشە لە فەڕەنسایە وە نییە؟ فەڕەنسا لە فەڕەنسا و لە یەکەم ڕۆژیشێتە Game Pass کە بەڕاستی ئافەرن هەنی ئەمە یارێکی title ێکی گەورەیە. ئەمێ بزانم فەڕەنسا چۆنە، ژینگەی فەڕەنسا چۆنە، چونکە بەڕاستی دیزاینکردنی mission ەکان و شوێنەکانیش تایبەتن تایە و زۆر کون و کەلەبەر و با بڵین جیان map ەکە نیمچە کراوەیە و زۆر شوێنی جیاوازی تایە کە لەوانەیە دوو جار دووبارەی توانێ پیانە ڕۆشتوی، بەڵام لە شوێنێکی ترا پیایا بڕۆی. بۆیە چاوەڕوانکراوە ئینشاڵە من Sniper Elite ی دووم تەواو کردووە لە کەناڵ، ئینشاڵە سێ و چواریش پێشەوەی پێش بێ. هەرچە ڕاستەوخۆ پەیوەندیان نییە چیرۆکەکان، بەڵام هەمان کارەکتەرە. بەرهەر باس جەنگی جیهانی دووەمەکە ڕاستەخۆی شەڵاکە هاو لە Game Pass walkthrough ەکەین لە کەناڵی KG Plays. Walking Simulator. باشە کاکە سومعەت دەکەم برا، سومعەت دەکەم. هەموو یاری Walking Simulator ە. مامە ژیر بە جدی حەزەکەم ینی فێری یاریەکانی Sniper Elite بم، یان شێوازی یاریەکانی کە sniper ە بە تەنیا. قورسە پێ ناگرێ مامە. ناوەکە قورسی قورسینا زۆر ئاسانن. یعنی ئەزای بۆ حەزم لە یاریەکە نییە. ئەها ئەڵێ بینێ بۆ زەلام و پێوێنەی شتێکی زۆر بێمانایەتە بەرچاو، بەڵام وەکو بیرۆکە ها بەلامەوە خۆشە sniper بەکارێنی و لە دوورۆمانە. شتێکی تریش قورسە تێکەڵم ناکات، تێکەڵم ناکات لە ناو یاریەکە زۆر بۆ YouTuber record کردنی ئەو یاریانە قورسە، یعنی ئەبێ وای لێ بکەی چێژ بەخش بێ، ئەبێ وای لێ بکەی ئەبێ شێواز یاریکەی gamer بڵێ سام کە ئەو یارە stealth ە ناکەم، ئەڵێ واگاکە من لەو مەرحەلەی هەر گیرم خوارد، ئەڵێ وازی لێنم کێڵە هەڵە هەر بیرم لەوە نەگردو بۆ شوێ بڕۆم. بۆیە بەڕاستی بۆ record کردنی ڤیدیۆ شەو یاریانە قورسە، بۆیە کاکە ئاگام زۆر وانە فەرموو. کاکە ئەوە خەڵک زۆر لە comment دەنێن یاری The Day Before یش هەیە، نازانم لە لیستی جەماعەت ماوە یا خود نە، بەڵام لە دوای live ەکەش ئینشاءاللە ئەو یاریە hype ەکی زۆری هەیە، ڕێک باسی دەکەین لە کۆتایی، خەمتان نەبین. مامەزانە دێمە لای تۆ، ژمارە شەشت بفەرموو. بەڵێ هەندێک یاری تریش ببورن باس دەکەن جەماعەت release date یان دیار نییە، لەوانەیە دووربی وەکو Perfect Dark نووسیبتان. Perfect Dark جارێ زۆر زۆر دوورە، 2022 نییە ئەو یاریانە. و ئەوانی تریش وەکو باسمان کرد شەرنی ئەو یاریانە ئێمە دەڵێن بەق و بەهێز بەهێزەکان بی، ئەوە هەمووی حەزی خۆمان، یعنی چاوەڕێ دەکەین ئێمە هەر کەسە لە لاستی خۆی. دیاری شەشەی من یاری Dead Space ە بە هەمان شێوەی کە ئاکام کە من مێژووەکی زۆر گەورەم لەگەر ئەو یاریە هەیە. بەڕاستی لە بەشی یەکەمەوە هەر سێ بەشی زۆر چێژم لێبینیوە، بە تایبەتی بەشی دووەمی، یەکەکەشی زۆر خۆش بوو بەڵام دووەمی زۆر زۆر بەقوت. یاریەکە live ەکەشم لەسەری کرد، بەڕاستی جارێک یاریەکەم کرد کە پڕە لە jump scare. بەڕاستی یەکێک بوو لەو یاریانەی کە هاتە سەر مۆبایل بەشی یەکەمی کە خەڵکی هەموو شۆک کرد، وەلو full version ەکەی نەبوو ئەوی کە لە console ە بوو لە PC console، بەڵام زۆر زۆر عەنجای بوو. یان ئەو سەردەمە مۆبایل ئەوەندە بەهێز نەبوو، ئەو یاریە بەو گرافیکە هاتە سەر مۆبایل. بەڵام من لە هەرسێکم لە PlayStation و Xbox کردێ بێگومان، بەڵام بەڕاستی زۆر زۆر چاوەڕێم دەکرد زۆر زۆر. کاتی خۆی کە گوتیان Callisto Protocol، کە وتیان هەمان جەماعەتی Dead Space ن، هەندێکیان جیابوونەتەوە لەو کۆمپانیایە، بەڵام کە گوتیان لە جیهانی PUBG یە، نازانم هەندێک شکلی کرد مێشکم، نازانم مۆزوع چییە ئەو یاریە بەترسە چ دەکات لە جیهانی PUBG چی مۆزوع. بەڵام کە Dead Space هاتەوە گوتیان دروست دەکرێت بە remake، زۆر زۆر چاوەڕوانی دەکەم و ئیشاڵا لە بەشەکانی پێشتریشی خۆشتر بێت و پێویستی بەو remake ە هەبوو، پێویستی بە reboot هەبوو، بە هەموو شێوەیەک چاوەڕێی Dead Space دەکەم. دەستەکانت خۆش. Dead Space remake. هاوڕێیان ژمارە شەشی من دوو یاریە بێکەوە، چکار دووشی یاری DC یە، نەمتوانی دەمویست هەردووچیان لێ کاتی باسکەم. ئەویش یاری Gotham Knight ە کە مامەزانەوە بزان باسی کرد، هەروەها یاری Kill the Justice League ە. ئەوجا ئیمامەزانە ئەوەکەمان پیشان مەبەستە Suicide Squad، Suicide Squad Kill the Kill the ئەوە Justice League نییە؟ Suicide نا Suicide Squad Kill the Justice League. Kill the Justice League. بالضبط بەو شێوازەیە. زۆر چاوەڕوانی ئەو یاریەمان لەبەر ئەوەی یەکەمیان یەک لە دڵخواستین کارکتەرەکانی تێدا، ئەویش سوپەرمانە کە بەداخەوە لە فیلم و یاری زۆر کەم دەیبینین. هۆکارەکەشی بۆ ئەوەی دەگەڕێتەوە کەەوە ئەو کارکتەرە تۆزێک boring ە، دوژمنی کەمە و power ی زۆرە، هەر کەس دەرەقەتی نایە. بەڵام ئەو trailer ی لە بۆ Kill Justice League ی بڵاو کرا Suicide Squad زۆر نازدارەوە. چیرۆکی یاریەکەشم بەدڵەکەەوە، باسی ئەوەی دەکا ئەگەر جەماعەتی Justice League ی ببنە خراپەکار بە هۆی هێز و power ێکیەوە، جەماعەتی Suic ئەوە Justice League ببنە خراپەکار، Suicide Squad کە خۆیان خراپەکارە ببنە کەسی باش لە دژی وان شەڕ بکەن. خۆش دیارە. ناچارن ناچار وەکو فیلمەکە لە ناچاری حکومەت هانایان بۆ دەبات. gameplay ەکەشی زۆر خۆش دیارە زۆر fun دیارە fun یعنی fun دیارە هەم Gotham Knights زۆر چاوەڕوانیمە هەم Suicide Squad Kill the Justice League. Okay هاوڕێ. کاکە ژیر کاکەین چی هەڵبژا من لێرە نەبووم کاکە زانا. Dead Space Dead Space remake. Remake. باش دەست خۆش دەست خۆش. بینە سەر ژمارە پێنجمان ماماکان بفەرموو پێنجەم چاوەڕوانکراوترین یاری ئێستا پێ top 5 یعنی دەبی یاری زۆر مهمن لەلات. دەی نەڵێ دەی. نەڵێ Horizon Forbidden West. دەی بیڵێ. یاری پێنجەم Horizon Zero State of Decay سێ ئازیزان یاریەکی تری ئاساییە ئەو بەناوبانگە نییە و ئەو خۆشەش نییە بە عام بەڵام من هیچێکم لەوانەی کە حەزم لێ حەزەکەم location ێکم هەبێ و دیفاعی لێ بکەم و State of Decay یەکێکە لەو یاریانەی کە ڕێو پێەیە بۆ سێمیشی من گلەویم لەسەر State of Decay دوو gameplay ەکەی بوو تۆزێ shooting و شتەکەیم بەدڵ نەبوو هیوادارم بۆ بەشی سێم زیاتر دەستکاری کەن و پارێکی زۆر زیاتری تیا سەرف کراوە سەیری ئەو ژنەکەن چۆن ئەقیژێنێ بەسەر ئەو ئاسکە نەگبەتەیە لە trailer ەکەیە ئەو کاتە بۆتان دەرەکەیە. State of Decay سێ من نەم کرد وەڵی نازانم ئەو یاریە چۆنە چۆن نییە. لە ناکاو سەرکەوت بوو لە ناکاو سەرکەوت ئەو یاری وەکو indie بوو یاریێکی بچوک بوو سەرەتا بەڵام زۆر بە خێراتنی لێکرا لەلایەن gamer ەوە بۆیش بەشی دووەمی دروستکرا و هیوادارم بەشی سێمیشی شتێکی وەچ کاگاکام گوتی هەست دەکەم جمهورێکی نوێ ڕادەکێشی زەخمتر بێت. ئینشاءاللە چاوەڕوانین. مامە حەمە بفەرموو پێنجەم چاوەڕوانکراوترین یاری خۆت. Horizon Forbidden West کاکە میر Horizon چاوەڕێیەکەم کە شتێکی جوان بکەن زۆر جوانتر بێ لەوەی پێشووتر کە جیهانێکی دوو جیهانیان تێکەڵ کردووە هەم سەردەمی کۆن هەم سەردەمی تازە و بەیەکەوە یاریکی جوانیان لێ دروست کردووە ئەوانەی کە Horizon یان نەکردووە یارەکە تاقیگەنەوە یاریێکی زۆر زۆر گەورەیە بەڕای من gameplay ەکەی من پێشووتر ئەزمموی ئەوەمە کرد کە یاریکی تازە بێ بەڵام کێشەم هەبوو لەگەڵی بەڵام ئەوەی کە ئێستەی بینم و gameplay انەی کە بڵاو کراتەوە لەم بەشەی تازەیی کە دەرەچێت هەستەکەم زۆر باشتریان کردووە زۆر جوانتریان کردووە زۆر شتیشیان بۆ زیا کردووە شتەکە شەڕکردنێکی دووبارەی پێوە دیار نییە ئەوە نی کە دیارە ئیتر نازانم کە بڵاو کراوە چۆنە بێت و جیهانەکەی زۆر سەرنجڕاکێشە لە ڕووی گرافیک و گرافیکی خەیاڵی زۆر جوانی ئەبێت و لە ڕووی چیرۆکیشەوە خاوەن چیرۆکە هەرە بەهێزەکانی video game ە و ان شاء اللە بەو گەورەیەشی ئەیبینم ئەو نوعە یاریانە پێویستە هەموو کەس تاقیکاتەوە زۆر سەرنجڕاکێشە. Horizon Forbidden West پێنجەم چاوەڕوانکراوترین یاری مامە حەمەیە لە 2022. مامە میر دێمە لای تۆ پێنجەمیان دەبێت چی بێ surprise مان بکە. ژمارە پێنج لای من surprise نییە Avatar Frontiers of Pandora. تۆزە ترسم لێ هەیە لە بەروی Ubisoft ە Ubisoft یش تۆزێ وەزعی باش نییە. کڵاوێکیان بۆ تۆش داناوە. وەڵام ئەمە کڵاویان بۆ زۆر کەس داناوە بەڵام کێشەکەی من ئەترسم مامە خۆ بە بیگەیتەوە. ترسم هەیە. وەڵاهی ئەگەری هەیە. ئەگەریشی هەیە ئەگەری ئەو کڵاوە وەڵای خۆی لەوانەیە ببتە یەکەم NFT چی. بەش بازاڕی بە NFT شکڵی ئەوەی کە بۆ حەزیشی NFT لە ماکان. فیلم و شتە سەیری کەن من من لەبەر چی وا ئەڵێم لەبەر چی وا ئەڵێم تەماشای یە خاڵێ زۆر زۆر گرنگە Ubisoft کاتێک کە title ێکی ئاوا هێنێ کە ئەم یاری خۆی خاوەنی نییە یعنی ئەڤەتار ناوی ئەڤەتار خۆی خاوەنی نییە ناتوانێت بە شێوەیە بیکا کە دوو لایەنە بێ بەڵام هەنێ یاری هەیە خۆی خاوەنێتی گرنگ نییە لای چی لەکە بۆیە باوەڕم پێیەتی ئەو خۆشتان ئەزانن لە ڕووی قوڵیشە لە فیلمەوە چیرۆکە Ubisoft. ئا و زائیدەن شتێ تری شێ لێرەیە بەڕاستی ئا، ئەڤەتار شتێک نییە بڵێ وەکو هەر فیلمێکی تر بێت چونکە بەڕاستی یەکێکە لە پڕداهاترین فیلمەکان لەو باوەڕیانیم Ubisoft خۆی بخاتە ناو گێژاوێکەوە یارێکە زۆر سەقەت کە هیوادارم بەس هیوادارم قسەکەم بە عەکسەوە نەبێ ئێمە یەک شت ئەگەر ئەگەر تۆ کۆمپانیایەک بی مەسەن ئەڤەتاری تۆ بێ چوار کۆمپانیا بێن بۆ لاو یەکیان بڵێ من چوار قاتی ئەوانی تر پارە بۆ پیاکەم فلیمەکە نایی بوو. فلیمەکەم نایەم بۆ یاریەکەم IP ئەڤەتار نایی بۆ ئەو دروستیگە با تەشید. ئەه Ubisoft یش ئاوا بەدەستی هێنا و توێتی ئەیکەم بە live service NFT مان لە پلانە ئەم شتانەمان لە پلانە ئەو مشکلەیە. من بۆیە لێ ئەژینا خۆ منیشەوە ترسەمەیە حەزی لەوە نییە. هیواداری نوانەوە بەڵام بەعام ئەو trailer ی پیشانیانە خۆم چاوەڕوان ناکە هەرگێ ئەڤەتار بینم بۆ شێوە و تایبەت هیوادارین. یاریەکە شەرۆ کۆی بنەکەر کە وەکو cutscene ەکە جیاواز بێ gameplay ەکە چەند تۆزێکیش ترسیەوەمە یوبیسۆفت پێشینەی باش نییە لەو ڕوانێ بەڵام ناوی ئەڤەتارەکەم هەڵبژاردووە دوور لە یوبیسۆفت تا چەند یوبیسۆفت ئەوەتا لە دووەم خۆشترین یاری ئەم ساڵم Far Cry م هەڵبژارد بەڵام هەنە یاری هەیە تر ئامار چێژی لێ بینی بەڵام ناتوانم بڵێ باش نیە بەڵام هیوادارم ئەڤەتار یاریکی تایبەت بێ لە ساڵی 2022. مامە زانا گیان بفەرموو پێنجەم چاوەڕوانکراوترین یاری خۆت لە 2022. پێنجەم چاوەڕوانکراوترین یاری کە لێرەوە ئیزعاجە هەڵبژاردنەکان ستاڵکەری دووە کە بەڕاستی زۆر زۆر حەزم لەو جۆرە یاریەیە ئەو جۆرە ژمارەیەکی خۆیتی لە یەکەمە بۆ دانەناوە. کە تا بڵێ ئەو شێوازە یاریە وەکو مێترۆ وەکو یان چۆن بڵێ هەندێک یاری ئەو first person ینی ئەو یاریانە ئێستا third person خۆش نییە کاگاکەم بەڵام بەڕاستی جەوی جەوێکی atmosphere ێکی جەوێکی زۆر زۆر جوانی هەیە ڕوسی gameplay ەکی قورسیشیان هەیە ئەوانە زەحمەت نییە وە چیرۆکێکی خۆشی هەیە و لەبەر بە تێکەڵکردنی خەیالی عەلمیە بە حەدەسی واقعی ڕاستی لە ئەنجامی هەڵەکانی مرۆڤ لە بۆ نەوەوی و شتیوا کە زۆر زۆر شتێکی شازە و گرافیکەکەی زۆر سەرنجڕاکەشە بە جددی و چاوەڕێ شتێکی زۆر خۆشی لێ دەکەم هیوادارم کە واش بێت. ستاڵکەر دوو Heart of Chernobyl ئەوە یاری چاوەڕوانکراوی مامەزانەیە لە ژمارە پێنج. نایاب. خۆشەویستان بێمە سەر ژمارە پێنجی خۆم یاری داناوە ستارفیلدم داناوە. ستارفیلد یاریێکی نوێیە من زۆر عاشقی یاری فۆڵاوت فۆری بێتێزدایمە پێم هەرچەندە پێم وایە فۆڵاوت لاز ئەوەی ڤێگاسەکەیان باشترە لە فۆڵاوت چاری بەڵام حەز دەکەم ستارفیلدی دەینەوە سەر ئەو ڕەچەڵەکی کەوا بتێزدا پێی ناسرێ ئەویش دروستکردنی کارکتەرەوە بە گرنگی دانە بەو کارکتەرە لەبەرەوەی لەگەڵ faction ە قسە دەکەی کارکتەرەکە دەبێت کوێ ئەوشتانە حەز دەکەم دەیانەوێت سکایریم یاخود فۆڵاتەکی لە گردون دروستکەن کە ئەوش خۆشترین شوێنی منە لە بۆ یاری فلم ئەویش گردونە space ە لێکۆڵینەوەیە گەڕانە دۆزینەوەی faction ی جیاوازە هەت سەردانی کردنی هەسارەی جیاوازە ستارفیلد ئینشاءله یارێکی زۆر گەورە دەردەچی زۆر ناوازە دەردەچی لە ئاست چاوەڕوانیەکانی هەمومان بیتن وەروەها یاریەکە exclusive ی ئێکس بۆکسیشە واتە ڕکابی کارە لە بۆ گادۆڤار ڕاگنەڕۆک و هۆرایزن و ئەوانە. پێویستە مایکرۆسۆفت زەختێکی زۆر لەسەر بتێزدای بکە کە یاریی زۆر نایاب پێشکەشی gamer ان بکە. ئینشاڵڵا ستارفیلد یاریی زۆر نایاب دەبی و trailer ەکەی زیاتر لە 16 میلیۆن view ی هەیە 61000 لایکی لە بەواتی یاری خەڵکەکی زۆر چاوەڕوانە. okay خۆشەویستە بینە سەر ژمارە چوار top four مان. ماماکان بفەرموو ژمارە چواری تۆ چییە و بۆچی لە ژمارە چوارە؟ یاری ژمارە چوار ئەتۆمیک هارتە یاریە ڕووسەکان من دڵم پێیان نەکرێتەوانێ بەس هەمووشی نا سەر بەم ئەخیرانە چرنۆبڵای دەرچوو هیچ بە دڵم نەبوو هیچ خۆش نەبوو وا وا منیش حەزم. بەس ئەتۆمیک هارت ڕێک بایۆشۆکێکی ڕووسیە ئەرێ یعنی وەڵا. سەیری trailer ەکەی بکە لە بالضبط. خۆت و حەزەکەی ئێستا یاری پێ بکەی بۆیە زۆر چاوەڕێیم و ئیشەڵا ئەمساڵ دەرەچێ. ئەتۆمیک هارت ئەو بڕیار بوو بڕیار بوو ئەو ساڵ بڵاو کراباوە بەڵام بەڵێ، دواخرا بۆ 2022. دواخرا هەستەکەم پارەی publisher ێ شتێ هاوکاری کردو یاریەکە گەورەتر کەم بۆیە دواخراوە. گەورەتر کەن بالضبط. گەنا ئەوە پاریش باسمان کرد بالضبط لە بیرمان live ەکەی پار هەرەوە کاتا نەبوو کردمان. خۆشەویستان بێمە لای مامە حەمەی خۆشەویست. مامە حەمە زانم ژمارە چوارت چییە؟ من خۆم حەزەکەم بزانم. یەڵا. پلەیگ تێڵی نوێ ڕیکیوم ئەپلەیگ تێڵ بەجدی چیرۆکەکەی زۆر خۆش وەڵی چیرۆکەکەی زۆر خۆش بوو gameplay ێکی خۆشی stealth ی هەبوو تۆزێ کەشێکی تاریک و جرج و تەرتیباتە دەردی مامە زاناڵێ یاریکی سەرنجڕاکێش بوو بەڕاستێ پلەی تێڵ و ئەم trailer ەی کە ئەیبینین هەست هەست بەوە ئەەکەی کە یاریەکە زۆر گەورەترە بێت چیرۆکەکەی و دەردی کاکە میریش وەبزانم باسی کرد لەوە ئەچێت کە ئەو زۆر هەنێک دووبارە بوونەوەی لێ دوور خەنەوە لە شێوازی هەم لە شەڕکردنەکە هەم لە شێوازی mission ەکان. crossbow ی تێدایە بە بۆی شەڕێک crossbow ی شەڕێک. بەجدی یارێکی سەرنجڕاکێشە بێت ئیشاءاللە وەک ئەوەی کە دیارە و یەکێکە لە هەرە چاوەڕوانترین یاریەکان کە چاوەڕێکم. پلێگ تەیل ڕێکویوم لە گەیم پاسیش بەردەست دەبی کە ئەوەش ئافەریمە لە بۆ جەماعەتی تیمی ئێکس بۆکسی. بەس بە جدی ینی ئەفوما مەژیر Game Pass زۆر سەرنجڕاکێشە زۆر زۆر. ینی یاری هەیە یاری هەیە لە هەر دوولایە تۆ لەوێ بە بەلاشێکی لێرە بە پارەی 60 دلارێکی بە جدی احتمالە بشی کڕیتەوە. قسە هەیە مایکرۆسۆفت ئەسوو بکڕێتەوە کۆمپانیا. ئافەری منە ستودیۆ گتکێ. Okay مامە میر بێمە لای تۆ ژمارە چوارت. چوارم چاوەڕوان ژمارە چواری لای من لای هیچتان نییە. یاری The Lord of the Ring Gollum ە بەڕاستی ئەو یاریە زۆر چاوەڕوانیم. هاوشێوی یاری Styx ە لە live ەکەی دوێنێشا باسم کرد. جیهانی یاری یان جیهانی فیلمی Lord of the Ring زۆر تایبەت بوو، شتێک هاوشێوەی با بڵێین Game of Throne بوو. بەڵام ئێستا تۆ یاری بەیەکێ لە کارکتەرەکانێکی کە لە زنجیرەکەی ئەمان بینی، بەڵام ئێستا تۆ بەو کارکتەرە خۆی یاریەکەی و یاریەکە بە هەمان شێوە stealth ە و بەڕاستی زۆر حەزم بەو جینگ بەو ژینگانەیە، یعنی ژینگەیەکی ئەفسانەی کۆن، ژینگەیەکی فانتاسی کۆن وات لێ ئەکا. ئەم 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 جۆرە یاریانە بەڕاستی هەموو کەس حەزی پێی ناوی لۆ باڕێشا نیم ئەم یاریانە زۆر زۆر لە ڕووی فرۆشەوانە سەرکەوتوو بێ، بەڵام بەڕاستی gamer ێکی زۆر زۆر خۆشە. بەڵام چۆن چۆن خەڵک دەکەم منیش. مەجای نایە ئەم یارانە مەجای نایە زۆر زۆر تایبەتە بێ لەو باڕەشم زۆر لە یاری Styx ەچێ و زۆریش تایبەتەکە تۆ. ناوی شەداتەوە ئەو یاریە بە تەکی ناوی گەوراداتەوە. تەکید یاری کاڵی Lord of the Ring خۆی هەر ناوە و لەو سەردەمەشە یان با باڵی باسی کارەکتەرە بینی هەم گۆڵم هەم سمیگڵ ئەو نەفەرە باش و خراپەکە هەردوو چیە بینی. بەس ئەو ئەو زۆر تایبەتە یعنی کە ڕۆلی ئەو بینی زیاتر stealth ەکە لەویایە کە تۆ ئەم دەسەڵاتی نییە ڕووبەڕوو بێتەوانێ بەڵکو بە خۆشاردنەوە بە هەنێشت. بۆیە یەکێکە لەو یاریانی بەڕاستی چاوەڕوانی ئەەکەم و ئینشاءڵڵا خوا تەمەن باکە لەو یاریانی کە بەتەمام walkthrough ی کەم. یەکێکشە لەو یاریانە کە کاکاکەم باسی کرد ئەو یاریش سەرتا ویستی دەربێت بودجەی کەمتر بوو و گرافیکشی ئەوە نەبوو باش بوو ڕخنەی لێ گیرا و زیاتریش پشتگیری کرا ئێستا بۆیش دواخرا گرافیکەکەی باشتر کرد ئاخر trailer ئەوە بوو باشتری کرد گرافیکەکەی. چاوی گۆڵم وەکو بووکە شوشە وایە لەو trailer ە هیوادارم وا نەبێ. وا نابێ. خەریکن چایکەن. ئەوە خەریکن هەرچەندە ئەوە trailer ی سینەماییە ئەوەی باشترین quality بی ئێستا حالیان بزانین چۆنە بێت. مامە زانا بفەرموو ژمارە چواری خۆت. چوار یاری چوارەمی من Horizon ە Forbidden West. بەڕاستی ئەوەی کە هیچ Horizon یەکەم زۆر زۆر چێژم نەبینی. دەتوانم بڵێم خۆشترین یاری open world ی PlayStation ە لە کن من ینی یاریەکانی exclusive PlayStation ئەگەر Ghost ی لە دەربینی Ghost of Tsushima بە جدی زۆر زۆر شازە و تا ئێستا هیچ یاریەکم نەکردووە لە ئەو شێوازی با بڵێن ئەنیمەیشنی کارەکتەرەکەی هەندی ئەوە بەدڵم بێت ینی بەڕاستی perfect ە ڕاکردنی حرەکاتی agility نەرمونیانی زۆر زۆر ڕاقیە و بەشی دووەکەش زۆر زۆر ڕاقیە زۆر ینی یەکەکە لەوە وەکو Assassin یش تقریبا وایە یاریەکە کە زۆر زۆر بەدڵمە حرەکاتی کارەکتەرەکەی ئەوەشیان وایە زۆر حەماسە زۆر وەزنی هەیە هەست دەکەی ئەو یاریە لەگەڵ کە کامیرەکەشی هەندێک وەکو God of War ی زۆر نزیک نیە لێی دوورە و ئەو بەشی دووەمی کە دەبینی ئەو گرافیکە جوانەی کە هەیەتی ئەو شەڕکردنە ئەو fighting ە هەر نەوعی نییە ینی بەڕاستی ئەو یاری حەقە بڵێ یەکەمە بەڵام ماشەڵا یاری زۆرە 2022 زۆر زۆر چاوەڕێ ئەو یاریە. God of War. God of War ماوە. God of War. خاوڕیان منیش هەمان قسەی مامەزانە زۆر قسەی لەسەر ناکەن مامەزانە هەموو شتەکانی باس کرد منیش Horizon Forbidden West چوارەم چاوەڕوان کراوترین یاریمە گەورەترین هۆکاریشی بەڕاستی بینینی ئەوەیە کەوا next level گرافیک ببینین ئەو گرافیکە تاچەند پێشکەوتووە بە تایبەتیش لە ڕووی ئەنیمەیشنی دموچاو و جوڵەی حرەکاتی کارکتەرەکان و وەروە دەڵێن skill tree یەکەی ئەو جارەی زۆر زۆر باشتر دەبی کارکتەرەکەت بە پێی تواناکان زۆر بە سەیری دەتوانی تواناکانی بەرزکەیەوە وەک زۆر جوان دیاری ینی معقول نییە هیچ کەسێک سەیری ئەو گرافیکەکە بڵێ وەڵی شتێکی خراپە. بەڕاستی من بەدڵم نییە. زۆر زۆر. ئەخە ناتوانانی بڵێ جوان نییە. ئاخر بەدڵم نییە ئەڵێ قەڵەو بووە سەیری کەن. لەوە مشتە چی دۆزی؟ داڵێن ئەگە قەڵەو بووی تۆ هەڵەی گەورە کردو مامە نای بافڵت بڵێ قەڵەو بووی چۆنە بێ. وەڵڵاهی بڵێم چیتر وایان لێ کردووە. شتانە نازانێ مامە وایە. Okay خۆی گوێی لێ نییە چاوەکەم. نا نا نا. Okay بینەوە لای باباکە دووبارە زام ژمارە سێ چییە؟ کردم یاریەکی زۆر عەنتیکەی. ژمارە سێ Starfield ە. من بیری Bethesda ئەکەم بەڕاستی. لە بەداخەوە. لە Elder Scrolls چی بەداخەوە؟ Starfield هەڵبژا یاڵە مامە top three و تێگا top three و تێگا چاوەڕێشتی باشتر. Starfield با بێ ئەو کاتە ئەزانی چییە. یاری RPG ەکانی Bethesda هی ساڵ و دوو ساڵ نین. با جا ئەگەر Fallout و Skyrim وانتان لەسەر کۆمپیوتەر کرد بێ سەوا ناڵێن چونکە Starfield mod ی بوێت. ئەبێ ئەو یارانە و بە full mod کراوی کردبێت ئەجا یاریەکە بە کاملیەکەیت. من لێسەوە چاوەڕێ ئەو mod انەم کە بۆ Starfield دێت. ئەجا کۆمپانیای Bethesda چیرۆکیان نییە ئەمەنە قوڵ بێت بەدە کتێبیش تەواوی نەگەیت لە Elder Scrolls ەوە لە Fallout ەوە یاریێکی زۆر زۆر قوڵە بێ وە زۆر زۆریش چاوەڕێم و بیری Bethesda کەم بەڕاستی تەکیدیشم glitch ی بێحەتیا بێ بەڵام چیان لێ بکەین. Starfield Gamers Line ئەڵێ top یەکی منە. ئەوە لە یاریە زانێ برا. Gamers Line YouTube ێکی بەقوەتیشە کاکە محەممەد کەسێکی زۆر زیرەکە و YouTube ەکەشی زۆر شازە و یاری زۆر جیازیشەکە دەستخۆشی لێ مامە حەمە بفەرموو تۆ ژمارە سێ و. ژمارە سێی من یاری Sifu حەزم لە یاری Sifu وەڵی ئەو شەڕە شەق و لیان و ئای من بەشێک لە یاریەکەم کرد، بەشێک review ێکیان بۆ ناردم من بەشێک بینیم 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 دەستەکانە خۆش بێ بینیم یاریێکی خۆش دیارە حەزم لەو شەڕە شەقەیە لە ناو شەقام و باڵەخانە و شت دانیشی شەڕە شەق و شتی واکەی بیرۆکەکەشی جوانە کە ئەمری پیرە بی ئەزمونێکی جیاوازە وەکو gameplay من زۆر زۆر حەزەکەم تاقی بکەمەوە نازانم بیزەبت چیرۆکەکەی چۆنایی دەرئەچێت بەڵام وەکو gameplay ەکەی زۆر جوان دیارە لە لای من قورس یاری شەڕەشە خەمەی قورسە. من یەک مەرحەلەیان بۆ ناردوم جەماعەت کە کردم مەرحەلەکە بە هەمووی 30 خولەکە لەو 30 خولەکە تەمەنی من هەر بە ئاسانی چەند جاری بمری تەواومە کرد تەمەنم یەکسەر بەرزە بۆ ما 70 ساڵ لە 90 ساڵیش ئەمری game over ە. وەڵای بەس مەجالت دەدەنێ تەمەنی خۆت بینیە خوار ینی ڕای بگری لەوەی بەرزتر نەبیە مەجال دەن ئەگەر هەندێک حرەکات هەیە لەو کاتە بیکێ نەک شتێ بیدۆزیەوە بەس خۆشە یاریش زۆر زۆر خۆش. من ئەو یاریە زۆر چاوەڕێیەکەم کە ببێ بە هەر هەرە خۆشترین یاریەکان کە لە ژیانم کردبێتم یاریێکی زۆر گەورەش نییە. دەستەکان خۆش مامە حەمە Sifu لە ژمارە سێ. مامە میر بفەرموو ژمارە سێی تۆ. پێشەوەی ژمارە سێ بڵێم من هەنێ یاری هەیە هیوادارم وانەبێ یەکێ لەو یاریانی کە زیاتر لە جارێ ناوتانە Starfield ە Starfield hype ێکی زۆری نراوە و ساڵانێکی زۆرشە دروست دەکرێ من ترسیەوە مێ یاریەوە نەبێ کە بەو شێوەیە بێت و ئێستا لە بە حکمی Bethesda ش لەگەڵ Microsoft ا لەوانەیە ئیشێکی باشترکەن لە Starfield ا بەڵام هیوادارم وانە بێ بەڵام بەڕای خۆم Starfield بۆ هەمووی کە ماماکان باسی کرد ئەو یاریە نابێت کە بڵین جارێکی Skyrim و با بڵێن The Elder Scrolls Oblivion و با بڵێن Fallout مان بۆ دووباراکاتەوانێ هەستەکەم زیا لە حەد hype کراوە ئەو یاریە هیوادارم وانە بێت Bethesda بۆ یاریە بگەڕێتەوانێ هەر بۆیە لەو باوەڕیان Starfield سەرکەوتووە بێ عەلا کولین لای من لە پلەی سێمە یاری Dying Light ی دووە بۆ لەبەروی Dying Light یەک یاریە بوو ئێستاش ڤیدیۆی لەسەر دروستەکە ئێستاس ئەو کۆم ئەو کەناڵە گەورانی کە کاریان video game ە باس لەواکەم بۆچی یاری Dying Light پارچەیەکی هونەری بووە پارچێکی تایبەت بۆ لە یاریەکی open world ی zombie parkour و action adventure و لەو باوڕێم لە Dying Light ی دووە ئەو بابەتە زۆر گەورەتر بووە و یاریەک نییە بڵێ من ئەم مەرحەلەیە بەم شێوازە ئەکەم نەخێر تەنها بە گەڕان بەناو جیان یاریەکەی ئەزانی وردەکارێکی زۆری تیاگرانجە بەڕاستی ئاسانیش نییە تۆ یاریەک دروستکەی parkour ی تیا بێت یعنی first person بێت و parkour بێت و ئەوەنە زاویە و تیا دروست کردبێت کە کارەکە دەستی پێوە بگرێت و باس بات و تەقلە بات کارێک جا slide کات و خۆی بخشێنێت و ئەنجا لەگەڵ ڕوبەڕووی زۆمبی بیتەوانێ و شمشێرێکە بەدەستەوە بێ. بۆ من ئەو هەموو motion ە و هەموو جوڵەیە بۆ یاریەک بەڕاستی تایبەتە و جیهانی یاریەکەش هەست دەکەم قەرەباڵغە و هەنێک gameplay شم بینی کە ئەڵێ هەنێ شوێن هەیە dynamic یە بە ڕۆژ بۆی بڕۆی جۆرێکی لێیە یان بە شەو بڕۆی لەوانەیە باشتر بێت ئەمە شوا دەکات یارەکە زیینوتر بێت. بۆیە ئینشاءڵا پێشەوەی Dying Light ی دوو بێ خواتەمە بە Dying Light یەک تەواو دەکەم بۆ ئەوەی ئامادە بم بۆ Dying Light ی دواتە هاوڕیان بچکە هەنێ یاری هەیە بەشی یەکەمە نەبینی من ناتوانانی لە ڕاستەخۆشی تەزە بەشی دووەم سێم چاوەڕوانکراوترین یاری لای من. Dying Light ی یەک کردووە؟ هەر یەکی نەکردووە، ویستم وە بڵێم بۆیە هەندێک شتێ ئەو قسانەی کردن لە یەکیش ئەوهایە. نا لە یەکیش وایە ئەزانم بەڵام. لە Dying Light ی دووە ئەوە زۆر قوڵ بۆ توانە Dying Light یەک سەرتاکەیم کردووە بەڵام تەواوم نەکردووە لە بەشی دووە چکە بە حکومی من هەر یاری parkour ی هاوشی یاری وە وەکو Watch Dogs ی دووە یاری دیکە ئەساسینی خۆڵاسینی تایە لە یاری first person بەو شێوازە تایبەتە یعنی من ئەڵێ ئێستا من لەو پێم وتن شی وتم یەک تایبەت بووە بۆیە لە چاوەڕێکم دووش تایبەت بێم بەسم ئەوە بوو. جیاوازی زۆرە نانا بەس ئەو شتەی وتت لەوێش وایە بە ڕۆژ بڕۆیە دەرێ فەرقی لەگەڵ بەشە و بەشی یەکەمیش ئەوانی تر وتت هەمووی نوێیە و Dying Light ی مامە هەنێ شوێنی تایبەتە من بە تایبەتی متابعی Dying Light بەزای مەبەستە چییە؟ بەعزێ option هەڵ ئەبژێری کارەبا ئەی بە منتیقەیەک یان ئەی بەوەی تر ئەو جیاوازی لەگەڵ Dying Light یەکە ئەوەیە مەسەەن دامێک ئەتەقێنیتەوە ئاوەکەی بەرەو کوێوە ئەڕوات دوای شەڕ ئەبێ لەگەڵ ئەو faction ە. نام ئەزانم ئەزانم مەبەستمەوە نەبوو مەبەستمەوە بوو ئەمە لە نوێترین gameplay ە لەو بارەیم بینی بێتان بۆ نمونە ئەچیتە ناو باڵەخانەیەکەوانێ باڵەخانەکە بە تەواوەتی داخراوە تیشکی ڕووناکی بۆی ناڕوا ئەو جۆرە دڕندانی کە لەو باڵەخانەیان لە ناوچەکانی تر نین یعنی هەنێ ناوچە هەیە هەنێ دڕندەی تایە بە تایبەتی بۆ شوێنە دروستکراوە و هەنێ کاریگەری دەرەوە تەسیریان تێکا و کاتێ پێتەزانن یاریەکە زۆر زۆر تراژیدی زۆر زۆر درامای زۆر ئاکشنی تێکێ مەبەستم ئەوە بوو یعنی هەنێک جیاوازیان کردووە لە بەشەکەی ڕابردوو لە ڕووی دروستکردنی دوژمنەکانەوە لە هەنێ ناوچە بە تایبەتی کابێ کەی بۆی بڕۆی بە تایبەتی ئەو کاتە ئەگەر ڕاستگە ڕۆژ و شەوەکە فەرقەکە ئەوە عاملم بە شەشای بینی. کان خۆش زانە بفەرم بەو هیوای کارەبای ماماکانیش بێتەوە. زارە جە سێم چاوەڕوانکراوترین یاریت. سێم چاوەڕوانکراوترین یاری من Hogwarts Legacy ە کە بەجددی من زۆر زۆر عاشقی هاری پۆتەرم بەعام عاشقیمە لە فیلم لە یاریەکانی هەر هەمووی لە پلەیستێشن یەکەوە دەتوانم بڵێم top ten ی یاریەکانی پلەیستێشن یەکم ئەو هاری پۆتەرە یەک و دووە دواتر لە پلەیستێشن دوو عینەن شێوە ئەوەی کە لە سەردەمی 360 هەبوو من بە console قسە دەکەم تەبان من زیاتر ئەوان هەندێک تێکیاندا بە تایبەتی دوو بەشەکەی کۆتایی بەڵام هیوادارم ئەو Hogwarts Legacy ە ئەوە نەبێت وە واش نییە یەکەم جارە هاری پۆتەر open world ی جیهان کراوە بێت نالین هاری پۆتەر Hogwarts Legacy بەڵام لە جیهانەوە و میوزیکە خۆشەکەی هاری پۆتەریش تێدایە بەڕاستی زۆر زۆر چاوەڕێ دەکەم زۆر زۆر کەیفم بە جیهانەکەی دێت وۆرنەر برادەر خۆ من عشقیمە هەموو شتێک دەیکا هەر زۆر کەیفم پێ دێت. دایمەن dark ە تاریکە tone ی تاریکی تێدایە دەنگی ینی چۆن بڵێی هەستێکی تاریک بەڵێ بەڵێ و خۆشە زۆر زۆر شتێکی ڕاقیە زۆر جیاوازە و من چاوەڕێی دەکەم و ئیشاڵا بێتن یەکسەر دەست پێ دەکەم. هاوڕێیان نازم لەگەڵ مامەزانە زۆر هاوڕێنەوە شۆ منیش Hogwarts Legacy سێ چاڕواکراوتری دیاری بە لەبەر خاتری ئەوەی کەوا بێگومان هەرچەندە کارکتەری هاری پۆتەری تێدا نابی ئەو جارە لەبەرەوەی کارکتەرەکە خۆ دروستی دەکەی بەڵام لە ناو جیهانی هاگۆرسی قوتابخانە timeline ەکە timeline ەکەشی فەرقی هەیە بالضبط. تقریبا ئەوە ستایلی Fantastic Beasts ەکە Fantastic Beasts ان بینی بی لەو ستایلە عین لەو سەردەمانەیە. Hogwarts Legacy ئەوەم پێخۆشەکەەوە خۆت کارکتەرێک دروست دەکەی و سەرکێشی جیاواز و چیرۆکەکی جیاوازی ناو جیهانی هاری پۆتەر دەبینی لۆیە حەزم لێیە. و بێگومان هاری پۆتەر یعنی هاری پۆتری کە لە دڵخوازترین زنجیرە فیلمەکان لە ژیانم یعنی زۆر یەکە لەو مسەسەلانەی یعنی مسەسەلە فیلمانەی کە هێز و توانا بۆ لە ژیانم بەردەوام ئەم لە زمانی ئینگلیزی هەم لە بۆ فکرکردنەوە لە زۆر شتی جیاواز. زۆر زۆر چاوەڕوانیمە. دێینە سەر ژمارە دوو بەشکم ماماکەم کارەبایەکەی بێتەوە ئەو ئەو جارە با لە ژمارە دوو لە مامە میرەوە دەست پێ بکەین. مامە میر بفەرموو ژمارە دووت. ژمارە دووی من یاری ستۆڵکەرە یان با بڵێین بەشێکی نوێی یاری ستۆڵکەر. بەڕاستی من زۆر زۆر حەزم بەو جۆرە یاریانەیە کە هاوشێوی یاری مترۆ کاکە زاناش باسی کرد. ئەو بەڕاستیش کە بە تایبەتی لەهجەی ڕووسی ئەکرێت کاتێک ئینگلیزیەک بە ڕووسی قساکە و ببینین کە ژیان جیهان تێک چووە یان چەکێکی نوێی بەکار هاتووە و دەبێت بمێنیتەوە لە ژیان، بەڵام مانەوە لە ژیانێکی زەحمەت هەنێ دڕندەی تر دروست بوون وەکو mutant، واتە گۆڕان بە بوونی ئەو ڤایرۆسیان ئەو چەکەوانێکە دروست بوون. زۆر زۆر تایبەتە بێلام زۆر زۆر چاوەڕوانی دەکەم، هەستەکەم چۆن بەشێکی تری میترۆ ئەەکەم و بەڕاستیش بەکە ئەوکو دەبینین بەکارهێنانی هەنێ پارچە هەنێ پێداویستی کەوات لێ دەکات لە شوێنێکا بۆ شوێنێکی تر چۆن دەربازم بیا چۆن بەکاری بێنم سوودی لێ ببینم. ئەمە شوان ناگە هەر ڕۆشتن بێت و خۆشاردنەوە بێت و لێرەیا کوژرام خۆم زیینوکەمەوە نە بەکارانی هەنێ پارچی جیاواز وەکو دەبینین دڕندەی زۆر زۆر سەیر و سەمەری تێدایە. هیوادارم بەو شێوەیە بێ کە چاوەڕوانی دەکەم. و لە ڕووی گرافیک شوانە دەبینین ینی گرافیکی زۆر زۆر نایە بوو هەر لە gameplay ەکە شوانە بینیتان تیشکدانەوە ئەو با بڵین ڕووناکیە ئەو ئاگرا ئەو با بڵین. ئاوەی کە ئەیبینی لەبەر چاوتا هیوادارم بەو شێوەیە بێ کە چاوەڕوانی دەکەم و ئەو تامەی یاری میترۆمان جارێک پێ بەخشێتەوانێ. کەواتە ستۆکەر trailer ەکە سەیری کە کە چۆن کابراکە ڕەقسەکات دارەکەی ژێر پێی ئەجوڵێ لە کاتی ڕەقسەکە. ئەوە زۆر میمە زۆر زۆر زۆر. ئیتر بزانە چەند detail ە. ئینشاءاللە هەرچەندە ئەو یاریە بە شێوەی triple A ەکان لەوانێ بودجەکی زەبەلاحی لە بۆ تەرخان نەکرابی بەڵام خۆشەویستی developer ەکان وا دەکە یاریە و وردەکاری ئەوەندە زۆر بی بری gamer ی چۆن دەڵێ قورسی هەیە ڕازی بکە وەکو مامە میر و ماماکام کە ئەوە بە ئاسانی ڕازی ناکرێن ستۆکەر دوو لەلایەن مامە میرەوە دووەم چاوەڕوانکراوترین یاریە مامە حەمە بفەرموو ژمارە دووی خۆت. کارەباتەوە. کارەبا شاتەوە. ژمارە دووی من یاری Stray ە هاوڕێیان باسیان کرد یاری پشیلەکە ئەو بۆیە هەموو شێ و جیاوازە شتە ژمارە یاری Stray زۆر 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 چاوەڕێکم یعنی ئەگەر ئەم ساڵ دووەمیان بەس هێڵ بەس Hellblade بڵاو کرایەت و ئەچوە دووەم ئەگینا یعنی هیچ یارێک نەیەتوانی پێش Stray باتەوە بەڵام Stray زۆر زۆر چاوەڕێیەکەم زۆر خۆشە ئەزمموی ئاژەڵێکی وەکو پشیلاکەی کە لە جیانە چیەکە ئەو جیانە ڕۆبۆتیشی کە لەگەڵیاتی بیرۆکەیەکی زۆر جوانە کارەکان دەوڵەمەند کردووە چکە گە باتە بە تەنیا پشیلەکە خۆی بوایە ئەوە بە دڵنیایی یارەکە وشکە بوو بەڵام وایان لێکردووە جیانەکەی ڕۆبۆتیەکی تیابێ کەوا بکات بەردەوام قسە بکا لەگەڵ چکە خۆی پشیلەیە ناتوانێت قسەکە قسەیەک هەیە لە ناو یاریەکە کارەکتەرەکەی کردوێتی بە کارەکتەرێکی تەواو ئەوە وایک ئەو بیرۆکەیە خەیاڵیە یعنی ئەو کەسەی بیرۆکەی داناوە زۆر زۆر کەسێکی خەیاڵی شارەزایە لە ئەوەی کە چیرۆک دابڕێژێ من دەستخۆشیان لێکەم هیوادارم بەو شێوازە خۆش بوو وەکو یاریە کۆنەکانی سەردەمی PlayStation دوویەتە بەرچاوم یاری جیاوازەکان ها هەستەکەی لە ناو هەموو شارەکە گەڕیت و ئەزمموی ئاژەڵێ بکەیت کە چۆنەژی لە ژیانە شتێکی خۆشە بەڕاستی بەلای منەوە هیوادارم کە ئاوا زەخم و شاز بێ و بە دڵنیایشە خۆشە بێ ینی وەکو خۆشی بە دڵنیاییەوە خۆشە بێ یاریە بەڵام نەکەی بڵێ بە دڵنیایەوە ئەوەنە دڵنیاوە مامە حەمە لە ئەزام تۆ حەز ناکەی وا بڵێ بەڵام بە جدی خۆشە بێ دەو یاری هەر بیکەی خۆشە بێ ئیشاڵ خۆش منیش Stray لە لیستی منیش هەبوو بزانام لیستی مامامیریش هەبوو یاریش چاوەڕوانکراوە من خۆشم زۆر زۆر بکەم ماما ئاکام دێمە لای تۆ ژمارە دووی تۆ دووەم چاوەڕوانکراوی. The Day Before ئەم یاریە ئەگەر وەکو trailer ەکەی بێت زانی چیتر کە هەز دەکەم چونکە ئەو مەجموعە سیستەم و جوانیەکەت پێکەوە تێکەڵاو کراوە تۆزێ مستحیلە لە ئێستا چونکە هیچ یاریەوە نەبووە بۆ ئەوانەی کە حەزیان لە یاری multiplayer ە یعنی تەواو ئەوانەی حەزیان لە یاری survival ە هەتاوکە شتی وا جوانمان نەدیوە بۆیە ئەم ئەم ساڵ دەرەچێ و ئەخیرەن بە حسابی خۆیان ئەگەر بێت و بڵاو بێتەوە بەو شێوازە بێ ئەوە تەئکید بە هەر لە ڕێکەم ڕۆژەوانێت لە تۆپی Twitch ی بینی کە بە 300 و 500 و 600 کەس سەیرێکا چونکە player ەکانی سەر Twitch هەموان زۆریان حەز لەم یاریانەیە خۆشمشێکم لەوانە و زۆر زۆر چاوەڕێەکەم ئەگەر بێت و وا دەربچێت ئیتر چاوەڕێی ڤیدیۆ بن لەسەر سەڵیە. شاز دیارە زۆر شاز دیارە. انشاءاللە وایە The Day Before دووەم چاوەڕوانکراوترین یاری مامە ئاکامە لە 2022 مامە زانە دێمە لای تۆ دووەم چاوەڕوانکراوترین یاری تۆ. زۆر باشە The Day Before ئەگەر کاتێک من سەرەتا بینیم کاگاکەم وەکو تو چاوەڕم دەکرد ئەگەر بێت و single player باە پشتی ئەوەندە بەوە نەبەستباوە من حەزم لە یاری ئەو multiplayer نییە. نانا لەگە خۆمانەوە بین. گەرە وابێت دووەم چاوەڕوان کراوترین یاری من God of War Ragnarök ە کە پێویستاکە باسی کەم بەڕاستی بینەر هەمویان لە من باشتر God of War ی شارەزان غەدریشم لە مامە حەمەی کرد لێرەوە بەڕاستی یاریەکە تا بڵێ بە چێژە تا بڵێ یاری gameplay ەکی خۆشی هەیە God of War ی ئیدی هەمومان شارەزاین زۆربەی یاریزانانی console بەتەبێتی نەک دووی سەرەوەی PC کاکە حەمە کاکە میر و کاکە کامی لێ دەرچێت ئەوانی تر دەزانین کە God of War چێژێکی هەیە یاریەکە پێویست ناکە لەوە زیاتر لەسەری بڕۆم بەڵام دووەم چاوەڕوانکراوترین یاریمە احتمالیش ببێتە یەکەم احتمالە ببێتە یەکەم احتمالە ببێتە یەکەم ئەگەر یاری یەکەمم ئەوە نەبێت. دەستەکانە خۆش God of War Ragnarök دووەم چاوەڕوانکراوترین یاری مامەزان 2002. خۆشەویستان دووەم چاوەڕوانکراوترین یاری منیش یاری Elden Ring ە و من زۆر زۆر کەیفم بە یاریەکانی دەمزانی. Souls-like ی نایە لەبەرەوەی یاری قورسن و ئاسان نینەکردنیان بەڵام لەبەر چ Elden Ring زۆر سەرنج ڕاکیشە یەکەم میازاکی نووسەرەکەی وەروەها دووەمیشیان جۆرج ئاڕ ئاڕ مارتن نووسری Game of Thrones ی خۆی هاتۆتە ناو دروستکردن و دەوڵەمەندکردنی خۆ یاری واتە یاریەکەی نەنووسیە بەڵام کارکتەرەکانی دەوڵەمەند کردیە backstory پێداینە کە زۆر زۆر مهمە یاریەکان backstory هەبی مەسەرەن دارێک هەیە لەو لای دارێ پێت ناڵێ مێژوەکەی بەڵام سەب سەبسراوێک ئەزانی مێژووشی دەوڵەمەندی هەیە شتەکان فراوانترە بینی و دەڵێن ئەو یاریە قورسەکەی تۆزێک کەمترە لە چاو یاریەکانی Souls-like ی open world ە کە یەکەم جارە خۆیان لێ جیهانی open world دەدەن و دەڵێن چیرۆکەکەی زۆر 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 سەرنجڕاکێش و دەوڵەمەندە بە شێوەیەکە کەوا لەوانەیە لە هەموو جیهان چاوەڕوانکراوترین یاری 2022 حالیان gamer ی یەکجار زۆر چاوەڕوان بێ حەدە کاتە کە ئینتەرنێت دەکەی و ڕۆژانە خەبەر لەسەر Elden Ring بڵاو دەبتەوە لە تویتەر دەبینم خەڵک لەسەر مێشی دەدەن یاریی نوێ بڵاو دەکرێتەوە ئینشاءاللە لە ئاستی و چاوەڕوانیە دەبیتن Elden Ring. Okay خۆشەویستان بینە سەر یاریە گەورەکە ئەویش ژمارە یەک هەرچەندە بۆ هەندێکمان ئاشکرایە بەڵام ئەوەی جێگەی سەرنجە ئەوەیە کە وابزانین هەندێک surprise دەبین یاخود نا. مامە هی تو مامە حەمەد می تو مامە حەمە و ئاکام دیارە چییە؟ هەرێ وەڵا. یاریوە تقریبا نا من ئیمە و تۆ دیارە. بەناوبانگ و هین بڵاو ناکەمەوە من شتێکی ترە. بێڵا، إيه، بێڵا. يا- يا. خۆ دەست من پێ دەزانم بکە. چیە. کامی من دەزانم چیە. فەرموو. من یەکسەر دەست مامە پێ بکە، ئاکامی فەرموو. تاکید دەزانم چیە. فەرموو. ماماگەم لە سەرەتا و شتەکانی می عکس بووە بۆیە هیواداری ئێمەش عکس نەبێ. من دەزانم بێ. یەکەمی چیە فەرموو. دێڵا بەس پێینە ناڵم. فەرموو. تەئکید بن نایزانن زۆر زۆر تەئکید بن. Okay بەس حەزەکەم هی خۆتان بڵێن بەس من تەئکید بن نایزانن. من ئەڵێم Stalker ی دووە. Stalker ی دوو. منیش دەڵێم Stalker ی ئەمە دووە. جارێ ئەمە سیان فت. ئەوە سیافەت. ئێمە زۆر سوعبەتان ناکەین. مامە میر تۆ دەست پێ بکە. چی دەست پێ دەست بە چی بکەم؟ ژمارە یەک یاری خۆت. یەکەم. من خۆم بڵێم؟ ئاه، تۆ خۆ بڵێ چاوەڕوانکراوترین بە یاری تر بە خۆت. کەشفەکان بن. یعنی ئێستا من دەست پێ بکەم من تۆ دەست بیڵێم. بەڵێ بەڵێ بەڵێ. تۆ دەست پێ بکە. باشە باشە یەکەم یاری کە من زۆر زۆر چاوەڕوانی دەکەم بەڕاستی حەزەکەم بێت و بیکەم بە ڤیدیۆ ینی لەگەڵ بینەرانمە باسی ئەو یاریە بکەین یاری A Plague Tale Requiem ە بەڕاستی یەکێکە لەو یاریانەی کە ژینگەی یاریەکە زۆر زۆر تایبەتە من زۆر حەزم بەو سەردەمەیە بە تایبەتی سەردەمی فەڕەنسا فەڕەنسا و تاعون حتا من بە تایبەتیش لە بەشی یەکەما باسم کرد کە چیرۆکی یاری A Plague Tale لە تاعونێکی ڕاستەقینە ینی ئەم تاعونە پەلاماری ئەوروپایە و تەفر و تونای کرد کە تەنها لە ڕێگ ئەنی زۆر زۆر تایبەتە بەڕای خۆم ئەوە نییە بڵێ شتێکی زۆر زۆر جیاواز ئەکەن لە ڕووی gameplay وانە ناکشەکان یەک شتە بەڵام کە ئەچی بۆ کوچە و کۆڵانی ئەو شارۆچکە کۆنانەیە یان خۆتەکەی بە دێیەکە یان خۆتەکەی بە مەزارگەیەکە پەرستگەیەکە قەڵایەکە ئەو دیزینە زۆر زۆر تایبەتە من زۆر حەزم ێجا لێش ئەوەگە بینە ناو بەلەمایە ئەڕوا بۆ دوورگەیەکی تر بۆ ناوچەیەکی تر بۆیە هەنێ یاری هەیە جەوت پێ بەخشێ مەرج نییە زۆر زۆر تایبەت بێ لە ڕووی چیرۆکەوانێ مەرج نییە با بڵێن gameplay ەکەی زۆر شتی جیاواز هەیە بەڵام ئەو جۆی پێت ئەبەخشێ یاری تر هەیە پێ و نابەخشێ کە زۆریش پێشکەوتووە بۆیە چاوەڕوانی A Plague Tale م Requiem چاوەڕوانکراوتن یاری منە بۆ ساڵی 2022 و خۆشحاڵم هیچ لە یاری anticipated ەکان لە لیستەکەمانە بوو هەر بەڕاستیش یاریەکانی هاوشێوی God of War و Elden Ring و Horizon Forbidden West و Starfield و Legend of Zelda مانە هیچ ینی وەکو خۆم نازانم لەوانەیە خەلەلێ لە زەوقمانە هەبێ بەڵام هیچ چاوەڕوانم یاریانە نیم. ئاساییە، ئاساییە، زۆر ئاساییە. هیوادارم کێشەیەک تێت و. ئەگەری هەیە بە تایبەتی ئەگەر کورد بیت و ئەگەر کورد بیت و چاوەڕوانم یاریانەکەی بێ کێشەیەکە بێ. کێشەیەک تێ. تۆ شەڕێکە بۆ خۆ دروست کرد باش. تەواو، تەواو. شەڕێکی گەورە. مامە حەمە بفەرموو هەرچەندە زۆر ئاشکرایە بەس هەر حەز دەکەین لە دەوی تۆ جێمان لێ بزانین چاوەڕوان کراوترین یاری مامە حەمە لە 2022 فیفا 23 eFootball 2022 ئەگەر God of War ناڵێم چییە بێت. ئۆ تەقینەوە چی ڕویات؟ تەقینەوە بۆمبی هێرۆشیما. وەڵا هیچ God of War ە God of War Ragnarok. کراتۆس کراتۆس ئێمە بە هەر بە trailer ێک keyboard ێکمان پێشکانن God of War ی Ragnarok چاوەڕوان کراوترین یاریە کە لە ژیانمان چاوەڕوانیشی بکەم نەگە لە 2022. چونکە زۆر بە قوڵی چوومە ناو جەرگەی God of War ی 2010ەوە. ئەوەی زۆر زۆر چاوەڕوانمە کرد ئەوە بوو کە ئایا ڕاگناڕۆک ڕووە یان نا. ئێستش ینی بە دەقە دەقاش بێرم بۆی کە ببینم بزانم ڕاگناڕۆک ڕووە یان نا، چونکە ڕووداوی ڕاگناڕۆک ڕووداوێکی گەورەیە لەوانە هەمووان بزان لە چیرۆکی ئەفسانەی نۆرسا. ئایا چۆن تەعامولی لەگەڵ ئاکا کۆمپانیای سانتا مۆنیکا، بزانین ئەتوانێت شتێکی گەورە لەوەیە دروستکە. ئەگەر بێت و شتێکی گەورە لەوەیە دروستکە، بەڕای من ئەبێ بە باشترین ستۆدیۆ لە مێژووە، چونکە قورسترین شتە ئەو شتە قیامەتێک دروست کەیت، قیامەت بێ بەڕاستی کارەکتەرەکانیش ئەو قورسی خۆیان هەبێ لە ناو یاریەکەیە. ڕاگناڕۆک لەوانەیە لە ناو یاریەکی ترا دروست ببێت کارکتەرەکان ئەو قورسیان نەبێت، ئاسایی بێ، بەڵام لەناو ئەمە هەر کارکتەرێک خۆی لە خۆیان قورسیکی هەیە لە ناو یاریەکە، یعنی هەر کارکتەرێک حسابی بۆ کراوە، هەموو کارکتەرێک وەکو خۆی خەڵکی کە یاری پێکا حسابی بۆکە. بۆیە زۆر گرنگ، یعنی بە زۆر بە جوانە بێت تەعامول لەگەڵ ئەوە بکەن و ئەگەریشی هەیە ڕاگناڕۆکەکەی تیا نەبێ، یعنی ڕاگناڕۆکە ڕوونەیە، ئەو کاتە ئەوە شەڕێکی گەورەی بۆ خۆی ناوەتەوە سانتا مۆنیکا و زۆر مشکیلە بێ. یعنی زۆر زۆر چاوەڕوانی ئەو یاریەکەم لە هەم لە سەرەتاوە هەتاوەکو کۆتایی بۆ نقطە بە نقطەی یاریەکە. ئەوە دیاریشە تەوان هەمووان نەزانن. دەستەکانە خۆش. ڕاگنەڕۆک چاوەڕوانکراوترین یاری مامە حەمەیە. ماماکەم بێمە لای تۆ بزانم تۆ چی تۆ surprise مانەکەی. ئەسە نازانم. مامە ژیر. سەری ماماکامە دیڵە دی. پێشبینی مان کردووی ماماکەم. هیچ لا من Saints Row Remake ە، چکە بەڕاستی ئەو trailer ی کە پیشانیان نای ئەو trailer ە شتی وا نەبوو. پێشی کردین. طبعا Stalker ی دووە تازانی کاکە بەزی چی بکەین، یعنی ئەم یاریە تر لە عقلانیە. طبعا 50 سیستەم تێکەڵاوە، Stalker یاریەکی کراوەیە، ئیکۆنۆمی خۆی تایە، شتەکانی کەڵی دۆمی بەهای هەیە، یاریەکە بە تایبەتی ئەو خاتە ناو یاریەکەوانەیەش زۆر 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 atmosphere ێکە. و ڤیددیوەکی شەکەم لەسەر Stalker Anomaly، وەکو ئەوەی کە ئانی کە تا ئێستا Stalker یان نەکردو بە هەموو سیستەمەکانی Stalker ئاشنا بن، بۆ لە ماوەی ئەو بڵاوەکەی ناوانێ. Stalker Anomaly mod ێکە کە هەرسێ Stalker ەکەکە بەیەک و بەلاشە توان دایبەزێنن لەسەر کۆمپیوتەر. بۆیە بەم زوان چاڕێ ئەوە بن و هەموو سیستەمەکان لەو ڤیددیوە پێتان ئەڵێن کە چۆن یاری Stalker ئەکرێت و بۆچی خۆم ئەمەنە چاوەڕێ ئەم بەشە تازیم. ئەوە لەلایەن خۆمەوە ڤیددیو بڵاوەکەمەوانێ، چکە بەڕاستی پێویستە خەڵک ئاشنا یاری Stalker بێ. منیش حەزەکەم بیبینم. Stalker مامە. پێشەوەی کاک زانا و ئەوانیش ژینکەن هەر سیاری Tomb Raider یش لە Epic Games بووە بە ئەو مانگەی ئێمە خەنی کرد Epic ئێمە خەنی بێ بڕات بێ ئەمە یارەکانی وەکو پار نەبوو. ئێستا جەماعەتی PC ش کەیفیان بە Epic نییە، نازانم بۆ. یارەکانی پار باشتر بوو. Epic شەڕی بە Steam فرۆش بەس بە پارە، هیچ خزمەتگوزاریەکی نەبوو، هەتا وەکو ماوەیەک لەمەو پێشیش کارتیان نەبوو بچی چەند item ێ زیاکەیت و بەیەکەوە بیکڕی. ئەمەنە نوقسانی تیا Epic Store ەوە، بۆیە جەماعەتی کۆمپیوتەر ڕقیان لێیە. سەری مامە زانایە؟ مامە زانا جان بفەرموو. با من پێشبینی مامە زانا بکەم، چونکە پێشبینی مامە حەمەم کرد، پێشبینی ماماکانم کرد، پێشبینی مامە زاناشەکەم. من ئەڕ پێشبینیەکەین بوو بوو نەبوو هیچ. یاریەکە هی console ەکانی PlayStation و Xbox نییە، چاوەڕێکەم The Legend of Zelda بێ. نا Zelda نا Zelda ئەم ساڵ نییە، Zelda ئەڵێ وەڵی 2022. زانی بۆ پرسەی زانا چکە زانا God of War ی وت. ئەگەر چی ماوە؟ Minecraft. Minecraft. طبعا من یاریەکە ئەو یاریانەی کە زۆر زۆر حەزم لێ و عەشقیمە یاریەکانی FromSoftware ە، بەس Bloodborne نەبێت، بەڵام Elden Ring. Elden Ring من زۆر زۆر حەزم لە کەشەکەیەتی و ئەو یاریانە بۆچی ئەوەندە چاوەڕێ دەکرێ بەڕای من کە من ئەو یاریانەی FromSoftware و یاریەکانی Bandai Namco م کردووە، وەکو Nioh زۆر چێژم لە Nioh بینیوە، وەکو Sekiro، ئەوەیە کە ئەستن قورسەکەیەتی. کاکە ژیر گوتی قورس نابێ، زۆر ڕاستە، زۆر قورس نابێ. ئەو جارە کە Cory Barlog یش ڕخنەیەکی لێگرتن گوتی لێگەڕە بە هەموو خەڵک یاریەکە بکە. بەڵام یەک شت هەیە کە خەڵک دەمەوێت زیاتر بینەر ئاشنا بن لەوەی کە یاریەکان کە قورسن ئەوە وا لێ دەکات زیاتر بە چێژ بێت. خۆی چیرۆکێکی زۆر زۆر قوڵی هەیە، جیهانێکی زۆر خۆشی هەیە، gameplay ەکی زۆر شازی هەیە، بەڵام کە تۆ boss ەک. ئەگەر دەڕۆی پێی ناوێری پێی ناوێری بچی دەبێت ناچاری خۆت بە قوت کەی بە ناچاری بە فەقیرەکان لە ساحەکە بوێریە تا خۆت بەهێز دەکەی ئینجا دەڕۆیەوە لای. ئینجا ئەوەیە کە دەبینی ئەو boss ە زەحمەتە کە زۆر زۆر قورسە، یعنی کە سەرەتا دەڕۆی زۆر بێ ئەمەل دەبی پێی ناوێری بە هیچ شێوەیەک، ئینجا دواتر کە هەندێک خۆت بەهێز دەکەی و دیسان تاقی دەکەی و بەهێز دەکەی و دیسان تاقی دەکەی و ئەوە وات لێ دەکا کە بەڕاستی زیاتر بە چێژ بی. هەمیشە تەمەشا خینی health ی خۆت و ئەو دەکەی بزانم کامەمان یەک شیرمان دەمینێ ئا یەک چەقوو دەمینێ لێی دەم و تەواو ببەمەوە کە دەبێەوە هەستێکت پێ دەدا کە بەڕاستی ئەو هەستانە ئیلا لە یاریەکانی From Software و ئەو شێوازە یاریە soul-like ەکان دەکەم کە لە سەردەمی Sega و ئەوانە هەند هەر دەبی هەر بەردەبیەوە دەکەوتە ناو قۆڵتێکی save ت نەبوو فلیمت دەستا دەبا لە سەرەتاوە یاریەکان بکەیەوە ئەو سەردەمە وا لێدات ها هاوارت دەکرد کە دەردەچی. بۆیە من زۆر زۆر چاوەڕێ دەکەم. جگە لەوەی Elden Ring خۆی یعنی چیرۆکێکی زۆر قوڵی هەیە و gameplay ەکانی ئەوانی تریش هەموو already ئەمن شارەزای یاریەکەم، بەڵام هەندێک شت هەیە ینی هەموو جارێ زۆر شەریە لە کەناڵ باسی کەی، بەڵام زۆر زۆر حەزم لێەوە ئاستن من Dark Souls سێیەکە زۆر چێژم لێ بینیوە و لە هەموو console ەکانیش هەمە. بەس خۆش. دەستەکان خۆش مامەزانە. والله لە مێشما بەستم بەخوا باوەڕ ناکەم مامە هین حەزی لە یارەکان surprise نا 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 حەزم surprise بووم. نا نا حەزم لێیە. دەستەکانت خۆش. زۆر زۆر وەڵایی حەزم لێیە. حەقی ژمارە یەکی هەیە لە لای منیش، بەڵام لەبەرەوەی کاکە nostalgia مان هەیە لە Kratos ناتوانین کاکە ناتوانین وەڵا ناتوانین بەبێ Kratos کاکە بناوڕۆ خەریکی یاری God of War دوو بووم لەسەر PlayStation ناو تاقیم دەکردەوە کورە خەریک بوو بگریم لە دیاری ئەو ئەوە بەبیر داهاتەوە ڕۆژانەی نەم دەخوێند دابەریشت و یاری God of War دووم دەکرد لە ئیمتیحانی سەر شەش یاری God of War دووم دەکرد کاکە God of War Ragnarok بێگومان چاوەڕوانکراوترین یاری منە وەکو مامە حەمە و خۆشی وتی لەبەرەوەی باسی Ragnarok دەکە ئیزافەیەک لەسەر قسەکانی مامە حەمە هەموو شتەکانی باس کرد بە تێر و تەسەلی بۆ ئەوەی دەگەڕێتەوە Ragnarok زۆر زۆر هۆگری ئەوەم بزانم چۆن باسی Ragnarok دەکەن چونکە Ragnarok مان بە زۆر شێواز بینیوە بە تایبەتی لە فیلمی Thor Ragnarok جەماعەتی Marvel ی بینیمان Ragnarok چۆنە بەڵام ئایا سۆنی دەبی Ragnarok مان نیشان بدەوە بڕای من لەبەرەوەی دوایین یاری ئەو mythology یە لە پاشەوەی دەنگۆ هەیە بستنە شوێنێکی دیکە من پێم وایە وەکو خۆم دەستنە مسڕ دەنگۆش هەیە بستنە مسڕ Ragnarok دەرهێنەرێکی جیاوازیشی هەیە دەمێ ئەوەش ئیزافە بکەم ئێرێک ویلیامز کار دەرهێنان لە بۆ ئەو یاری دەکە کۆری بارلۆک خەریکی نییە کۆری بارلۆک خەریکی یاریی تەواو جیاوازە ئەوزم sci-fi یەکی نوێ لەوە ستودیۆی سانتا مۆنیکا بەڵام دەمێ بزانم ئەریک ویلیامز توانای چەندە ئەو چیڕۆکار چەندە ئەو وەحشە وەحش. ئەو چەندە ئەو کارە تیمە یەک کەس نایکە بەڵام بیرۆکەی دەرهێنەر زۆر زۆر زاڵە لەو یاریە چیڕۆکیانە مەسەرەن پەیوەندی نێوان کرەیتۆس و ئەیتریس کوڕوباب و کارەکەی بۆ کۆری بارۆک دەگرێتەوە کە خۆی منداڵی هەیە بۆیە بوو دەڵێ من کوڕوبابم زۆر بارز کردو لەو یاری لەبەرەوەی خۆ منداڵم هەیە هیوادارم ڕاگنەرۆک لە ئاستی و چاوەڕوانیانەمان بی و ئەکیدیشم لەو یاریشی نێ ئەنی مەحاڵە سۆنی لەو شتە غەڵەت بکە ناکرێ ناکرێ غەڵەت بکە. غەڵەتی بچووک یا غەڵەتی بچووک باوەڕکە نیوەی gamer ان لەدەست دەدەن ئەکیدم شتێکی نازار دەکەن زۆر چاوەڕوانیشم. Okay خۆشەویستان ئەوەش top دیاری 2022 مان بوون honorable mention ی بکەین یان نەکەین هیچ یاریتان هەیە هاوڕێن باشوایی خۆتان ئەگەر یاریێک هەیە لە top دەتان نییە بەڵام حەز دەکەن mention ی بکەن لە بۆ بینەران. وەڵای زێڵدا من ئەگەر ئەم ساڵ بڵاو کرێتەوە لەوانەیە هەر بیشی خەمە لیستەکەەوە ئەگە بتوانم یاری پێ بکەم زێڵدا چاوەڕێکەم منیش زۆر ئەگەر بێت ئەگەر بێت. زۆر زۆر باشە top 5 game ی 2021 مان باس کرد top 10 game ی anticipated ی 2022 مان باس کرد چاوەڕوانکراوترین یاریەکان live ێکی خۆش بوو پڕزانیاری بوو دوو سەعات و 40 خولەکە لە live ین تقریبا نزیک زۆر خەڵکیش دانیشت خەڵکیشی زۆریش دانیشت دەستخۆشیان لێکن بەڕاستی خۆشیانە دەکەین. سەریان بەرز کردینەوە چەند ڕۆژ. دەستیان خۆش بی زۆر سپاسان دەکەم زۆر زۆر لە comment نووسیویانە Crimson Crimson Desert Crimson Desert خۆش دیارە trailer ەکەی بەڵام لەبەرەوەی زانیاریم زۆر لەسەری نییە لەسەر من کردمە وەڵا ئەوەی پێشتر لە Xbox ە من بەڵام کەی کەی ئەوەش 2022 نییە باوەڕ ناکەم 2022 بی چونکە زۆر کەم لەسەر زانین. و باسی ئەوەشیان کرد بۆ The Day Before هاوڕانم باسی کرد کاگاکام ئەسڵەن لیستی دووەمی بوو دەڵێن بۆ باسی The Day Before تان نەکرد کاگاکام دووەمی بوو باسی کرد. و Crimson Desert یش لە 22 نییە. من نەمزانانی 22، بەڵام بە قوتە یاریێکی زۆر زۆر بەهێزە. تازە یاری زۆر کەمی لەسەر بڵاو کرایتەوە جارێ. بەڵام تەنیا یەک gameplay reveal مان هەیە. پێشتر هەبوو ئاخر لە Xbox ی original وەبزانام هەبوو، لەو سەردەمەوە هەبوو. بەڵێ. بەڵام یەکەکە لە یارێ بەهێزەکان و چاڕوانکراوەکان، بەڵێ. یاری Spider-Man ژەنێکیان نووسی بێ، Spider-Man 2023. 23. ئەگە Spider-Man هەبایە ئەکید بن لەوەی دەهاتە پێش Ragnarok ی لەکەنە من، لەبەرەوەی Spider-Man مشکلم هەیە لەکە Spider-Man ی. Spider-Man تاو یعنی کۆتایی پێ دەکە درم Spider-Man، بەس Spider-Man 2023 بۆش باسم نەکرد. زۆر یاری دیکە هەیە، بۆ منە Forspoken هەیە، بەڵام ئەو زۆرە یاریانە لەوانەیە چاوەڕوان کراو بی، بەڵام لە top دەمان نەبی، top دەمان نەبی، بەڵام چاوەڕوان کراوە. لەوانەشە زۆر یاری هەیە بڵاو بکرێتەوە surprise، هەمان surprise بین. جەماعەت ببورن، من هەڵەیەکم کرد، Crimson Desert لەگەڵ Crimson Sky تێکەڵم کرد. ئەوە Crimson Sky م بازەکە ڕاستەکە. Crimson Desert ها یاریەک بڵاو بەوە کە جیهان کراوە بوو، ئەوەیەکی جوانی تا، بەڵام ڕاستە، یعنی چۆن بڵێ وەکو یاریانەیە کە جارێ ناتوانین بڕێ لەسەر بەزەوە. 2022 نیە و یاریە ئەلفا بوو، gameplay ەکی بۆ بڵاو کراوە، شەڕی دەکرد، ها ئەوەیەکی دەکرد، gameplay بوو، شتێکی خۆش دیارە، بەڵام 2022 نیە، باوەڕ ناکەم، یارێ زۆری ماوە. ئەوە زۆر جەماعەتی Black Desert ی دروستیان کردیان. بەڵێ، یارێکی گەورەیە، MMO یە، MMO یە. ها بەچی پێیان گوت، گوتیانە و یاریە دەبێت ئەوە بێت MMO ی بی یان action adventure بی، لەو بینی ماوە قسەکە، ڕاستەکە. Pearl Abyss ە، کۆمپانیا Pearl Abyss. یاریی online ە Black Desert. بەڵێ. وەکو زیادکراوێکیش ئەم شەو من لەوانەیە هەنێک لەوانەی کە هاوڕێیان ناویان هێنا من زۆر سێریم نەکرد یان پێ دەچونم یان نەکرد بێ، بەڵام ئێستا لەوانە The Day Before ەکە یان Dying Light two ەکە، ینی ئەمانە زیاتر چوونە مێشکمەوە، زیاتر سێریانەکەم. Stalker کە کاکاکەم زۆر باسێکە، ئەچم زیاتی لەسەر خوێنمەوە سێریەکەم. ئەی سوودی ئەم live انەش بۆ ئەوە سوودی زۆر زۆرەکە، خۆشەویستی بۆ هەنێ یاری جیازیش دروسە بێ، کە بە جدی ئەو ڕایە جیاوازانە، ئەو باسکردانە سوودی زۆر زۆرە بێ بۆ هەمووان. من دەستخۆشیان لێکەم ینی بۆ ئەو بابەتانە. دەستان خۆش هاوڕێیان، گەر شتێکی ئیزافیتان ماوە بیڵێن، گەر ناوە بزانم کۆتایی پێبێنین. زۆر شتەکانمان باس کرد بە نامێرە تەوەری ئەساسەکەی خۆشمان دەرسین، چکۆ ڤیدیۆ بمینێتەوە بە خەڵکی دیکە کە سەیری دەکە معلوماتەکانی خۆی وەربگرێ. هیچمان ماوە؟ سێم لای خۆش. کاکەش دەست خۆش بێ. ئیزافە لە قسەی کاکە حەمە، طبعا ئێمە هاوڕێیان کاتێکە مناقەشە یاریەکانی شەکەین، حەزەکەین ڕای خۆمان بڵین کە ناکۆکی شەبین لە یەکتریان، مانای ئەوە نییە کە بڵین کابرا قسەکەی بەو شێوێنی. هەنێ جار لە سوحبەتی نێوان خۆمانە یان حەزەکەین شتێ بڵێن کە ئێمە لە بینایی خۆمان و بینیمان، لەوانەیە ئەوی بەرامبەر وا تەماشای نەکە یان وا نەیبینێ. زۆر مهمە ڕای جیا، زۆر مهمە. شتێک شمول لینەکە یا کاکەژی کە یاری دیاریم ینی لیستەکەی جیاواز بوویان لە باشترین یارەکانی یاریێکی جیاوازی وت کە لەوانەیە بەشێکی gamer انی کورد نەیزانن، یان لەوانەیە لە comment ا پێی بڵێن باشە بۆ ئەو یاریە و داناوە. نە، بە پێچەوانەوانە، ئێمە لێرە ئامانجمان ئەوەیە کە تۆ بە تۆ بڵین حەز و ئارەزوو یەکێک بۆ یەکێکی ترە گۆڕێ و هەوڵ بن مەجال بن بە یاریەکان، ینی بڵێن ئەم یاریە لە گرافیک بێ، لە چیرۆک بێ، لە شێواز یاریەکە بڕیار مێ. لەوانەیە یاریەک زۆر حەز لێی نەبێت، بەڵام بیکەیت بە تەواتی بیر و باوەڕ بە تەواتی بەرامبەر یاریەکە گۆڕ و بڕی بەشەکانی تریشی بکەین. بۆ هیوادارین خۆتان بە یەک دوو یاریەوە نەگرن و یاری لەسەر ناوبانگ و کێ لە YouTuber ی کە بیری لێ نەکەنەوانەیە، هەوڵبەن زیاتر بە بڵێن پانتایی یاریە جیاوازەکان تاقیکەنەوە. نا خۆشتەکە بەنابانگی نییە بێگومان. هاوڕێ منیش دەمەوێت ئیزافەکەم، یەک و یارێکی وەکو Bayonetta ئێستا من باسم کرد، نە جەماعەت حەزیان لێ بوو و نە بینەرانیش، هەستێک هەندێکیان وتیانەوە یاریە سەیرە چیە، بەڵام یەکێکە لە یاریە بەناوبانگەکان لە جیهان، فرۆشێکی زۆری هەیە، یعنی بەوە نییە ینی دەبێنێت، بەڵام ئەو زۆر جوانە کە تەقلیدی نەبێت، حەزی خۆت بێ. ینی ئێمە هێچمان پێمانەوە دیارە کە هەر کەسێکمان background مان ڕەنگدانەوەی هەیە لەسەر هەڵبژاردنی یاریەکانمان، یعنی هەمومان بۆ منە من لە Nintendo م حەزەیە، لە Sega م حەزەیە، بۆیە ئەو کارک ئەوانە هەڵدەبژێرم، یا هەندێک یابانی RPG م حەزەیە، کاکەمیر 2D platformer و ئەوانەی زۆرتر حەز لێی، کاکە حەمە ها زۆری، کاک ئاکام هەر پێوەی دیار یاریەکانی PC، کاکە ژیر، هەمومان background ەکانیشمان پێوەی دیارە کە چ جۆرە یاریەکمان حەز لێ هەتا ڕادەیەک تەمانەوەش، چونکە بیر و ڕاش دەگۆڕێ، وەکو باسییان کرد دەگۆڕێ. لەوانەیە من دوژمنم یاری open world بوو هەتا Witcher ی سێم کرد، بۆ نمونە یاری جیهان کراوە، هەتا Witcher ی سێم کرد، یاری RPG ش بە تایبەتی ئەو هەڵیان دەبژێری دەم و چاویان چا دەکەوە، بەڵام بەوە ڕاست بووە یەکێک لە خۆشترین یاریەکانی ژیانم و ڕای کێشامە ناو جیهانە. ئەوە Wukong 2022. وکۆنگ نا 22 نا نا ما ما دوورە دوورە ئەوە نا نا ئەوە دوورە برام. سام کە داد ناترسام. 24 نەک 23 نییە. لە هەرە چاوەڕوان بەس بەعام هەمووان چاوەڕێی و یاری دەکەین. زۆر عەزیز. کاکەوە گەیم ساینس کۆمپانیایەکی نوێ. لە ئێستەوە یەک دنیام لەسەر خوێندوتەوە لە بەس لەسەر میتۆلۆجیەکەی زۆر زۆر مهمە زۆر مهمە. زۆر خۆش. ڕەگنەرۆک یانەوە. لە دوای ڕاگناڕۆگەوە تۆ یاری بە هەستمانەکەی بەڕاستی لە دوای ڕاگناڕۆگ ئەوە. okay خۆشەویستان زۆر سپاستان دەکەم ئەو شۆ لەگەڵم بوون و خۆشەویستان لە live stream یشەوە لەگەڵمان بوون. live ێکی خۆش بوو پارساڵیش لەو کاتانە live مان کردەوە ساڵی داهاتووش ئینشاءڵڵا دەیکەینەوە. دەزانم تۆزێک لێمان بێزار بن ئەو یەک دوو ڕۆژە هەموو شتێ live مان هەبوو live ی سێ سەعاتی بوو. بەڵێنتان پێدەم تا ماوەیەکی درێژ لەوانە نەمان بینەوە پێکەوە دانیشین بەڵام کە دادەنیشینەوە ئیشاڵ لەسەر یاریێکی گەورە دەبیتم زانین چ یاریەک لە مانجی دوو سێ بڵاو بکرێتەوە هەمومان گەرکردمان بێکەوە دووبار live ێک دەکەین و قسەی لەسەر دەکەین یان هەرشت بۆ کارێکی خێرخوازی بی دووبارە دادەنیشن و قسەی لەسەر دەکەین. چاوتان ماچ دەکەم مامە زانا زۆر سپاست دەکەم مامە میر زۆر سپاس مامە حەمە سپاس مامە سپاس تا ڤیدیۆیەکی دیکە تا live ێکی دیکە بێگدیتنەوەیەکی دیکە چاوتان ماچ دەکەم خواتان لەگەڵ جەماعەت هەر ساغ و سەلامەت بن ساڵی نوێش خۆشی بیتن ئینشاءاللە ساڵێکی پڕ خۆش دەبی و پڕ کابرای دەبیش. لەم ساڵ و خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.